کتێبخانەی ڕۆشنایی دەنگی. ناوی کتێب بە عارەبی قصە الایمان. ناوی نووسەر نەدیمی کوڕی حوسین الجسر. ناوی کتێب بە کوردی داستانی ئیمان. ناوی وەرگێڕ نوری عەبدوڵڵا ساڵح ئاخجەلەری. چاپ و بڵاوکردنەوەی نووسینگەی تەفسیر بۆ بڵاوکردنەوە و ڕاگەیاندن، هەولێر. خەت، نەوزاد کۆیی. نەخشەسازی ناوەوە شنۆ حەمەدەمین. نۆرە و ساڵی چاپ دووەم 1430 کۆچی، بەرامبەر 2009 ی میلادی. تیڕاژ 1500 دانە. ژمارەی سپاردن 442 ساڵی 2002 ی پێدراوە. مافی لە چاپدانەوەی پارێزراوە بۆ نووسینگەی تەفسیر. خوێندنەوەی عەلی خۆشناو. هەڵەبڕی و کارە دەنگیەکان ڕێبین کاظم بندیان. بسم اللە الرحمن الرحیم مەبەست لە زنجیرەی هزری هاوچەرخی ئیسلامی، دەوڵەمەندکردنی کتێبخانەی کوردییە بە گرنگترین و کاریگەرترین دەقی ئەو کتێبانەی کە مەشخەڵی سەرڕێی هزری هاوچەرخی ئیسلامین. ئاشناکردنی خوێنەر و لاوی موسوڵمانی کوردە بە دەقی ئەو کتێبانەی کە سەرچاوەن بۆ ڕۆشنبیری ئیسلامی و سازێنەری بێداری و قیامەتی ئیسلامی پیرۆزن. شارەزاکردنی ڕاستەوخۆی لاوی کورد بەم سەرچاوانە ئازادکردنیانە لە گشت کۆت و بەند و بۆچوونی تەسکی حیزبایەتی و تاکڕەوی و ڕەوتگەرایی. بناغەیەک بۆ بنیادنانی کەسایەتییەکی ئیسلامی بەهێز بۆ هەر تاکێکی موسوڵمانی کورد تا توانای ئەنجامدانی ئەو گۆڕانکاریانەی هەبێ کە خوای پەروەردیگار پێی سپاردووە. دەگەڵ ڕێز و تەقدیرمان بۆ بیروڕای نووسەرانی ئەم زنجیرەیە مەرجیش نییە ئێمە پابەندی هەموو بیر و بۆچوونەکانیان بین. با دەستووریشمان لە وەرگرتنی فەرمایشتەکەی خوای پەروەردیگار بێت. وەکو اللە سبحانە وتعالی لە سوڕەتی الزمر ئایەتی 18 دەفەرموێ. الذین یستمعون القول فیتبعون احسنه اولئک الذین هداهم الله وأولئک هم أولو الألباب. پێشەکی مامۆستا نوری فارس حەمە خان لاپەڕە 5. سوپاس بۆ اللە، سڵاو لە پێشەوای مرۆڤایەتی محمد صلی اللە علیه وسلم، دروود لە یاران، ڕەحمەت لە ئوممەت. مامۆستای دانا و زانا کوردپەروەر و خواناس جەنابی مامۆستا نوری عەبدوڵڵا هەڵساوە بە وەرگێڕانی ئەم شاکارە نازدارە کە ناودارە بە قصە الایمان داستانی ئیمان. تا ڕاددەیەکی باش بە کوردییەکی سەرکەوتوو، پاش ئەوەی کە ڕەشنووسەکەی تەواو کردبوو داوای هاوکاری لە بەندە کرد بۆ نووسینەوەی پاک نووسەکەی. گەرچی من مەشغەڵەتی تری زۆر زۆرم هەبوو و باش باش دەزانم کە ئەم کتێبە وەک گەوهەر و ئەڵماس وایە، کڕیار و خوازیاری خۆی دەوێ، بەڵام لە خزمەت مامۆستا نوریدا زۆر بە وردی لە سەرەتاوە هەتا کۆتایی لەگەڵ عەرەبیەکەیدا بەراوردمان کردووە و پیایدا چووینەوە. بەڵام لەبەر ئەوەی مامۆستا نوری خۆی چاوی یارمەتی نەئەدا کە کتێبەکە چەند جارێ نووسراوەتەوە لەو بڕوایەدام لە هەر شوێنێ کەموکورتیەک لە وەرگێڕەکان هەبێ لە هەڵەی نووسیارەوە نزیکترە و هەتا لە هەڵەی وەرگێڕ. بەهەرحاڵ بە کوردی کردنی کتێبێکی وا شاکاری نایەب لە بابەتێکی وا قوڕس و گراندا لە لایەنی تاقە کەسێکەوە لە بارودۆخێکی ئاوادا بەتایبەتی لە زمانێکی پێشکەوتووی دێرینی وەک عارەبیەوە بۆ سەر زمانی کوردی کە تازە لە دەوری گەشەکردندایە قەت قەت لەمە باشتر نابێ. بەڕاستی مامۆستا نوری حوسنی ئیختیاری بە نسیب بووە کە ئەم شاکارە جوانەی هەڵبژاردووە. کە لەو ئەدەبە باڵایانەیە کە دەبن بە خۆراکی گیان و ڕۆشنایی چاوان، لەو جۆرە کتێبە نەمرانەیە کە شایەنی ئەوەن بە ئاوی زێڕ بنووسرێنەوە. بەر مەنتەق و مەفهوومی ئەم حیکمەتە دەکەوێ کە دەفەرموێ، کلام الملوک ملوک الکلام. یاخوا مامۆستا نووری دەستت هەر خۆش بێ قەڵەمەکەت نەڕزێ. پێشەکی، لاپەڕە 7. سوپاس و ستایشی بێ پایانم بۆ خودای مێهرەبان. سڵاو و دروودی بێ شومار لە سەر پێغەمبەری خۆشەویست و نازدار. پاش ئەمە عەرزم ئەمەیە لە خزمەت ئازیزانی خۆما. لە سەرەتای هەفتاکانەوە ئاشناییم لەگەڵ ئەم کتێبە بێوێنە کەممان نەندەدا پەیدا کردووە. پاش ئەوەی کە بە باشی لێی حاڵی بووم عەشقی بووم. خولیایی بە کوردی کردنی و کردنی بە دیاری بۆ نامەخانەی ئاوەدانی کوردی کەوتە سەرم، بەڵام بە هۆی ئەوەوە کە سەرپەرشتیار بووم لە پسپۆری زمانی عارەبیدا لە ناوەند و دوا ناوەندی قوتابخانەکانی پەروەردەدا ئەم ئاواتەم دواکەوت. پاش ئەوەی ڕاوێژم بە هەندێ مامۆستای پسپۆڕ کرد لەم بوارەدا، پاش ئەوەی کە خانەنشین بووم پشتم بە خوا بەست و دەستم کرد بە وەرگێڕانی، بەڵام بە هۆی ئەوەوە کە چاوم یارمەتی نەدەدام، ناچار هانام برد بۆ خزمێکی خۆم، کە خوشکێکە یارمەتی دام لە خوێندنەوەی ئەسڵە عەرەبییەکە و لە نووسینەوەی وەرگێڕاوەکەی. جا لەبەر ئەوە ئەم کتێبە کتێبێکی فرە لایەنە، فرە بابەتە. ڕاوێژم بە فرە مامۆستای پسپۆڕ لەو بابەت و مەودایانە کردووە. هەر کەسێ لە بابەتی خۆیدا وەک فەلسەفە و مەنتق و بەلاغە و عەقیدە و پزیشکی و سروشتناسی تا دوایی بە پێی توانای خۆی یارمەتی پێشکەش کردووم. جا پاش ئەوەی لە ماوەیەکی قیاسیدا هەڵسام بەم ئەرکە پیرۆزە، تەواوی کتێبەکەم وەرگێڕایە سەر زمانی شیرینی کوردی. بۆ دڵنیایی تەواو لەگەڵ بەڕێز مامۆستا نوری فارس حەمە خاندا، دەقی وەرگەڕاوەکەمان دووبەدوو لە سەرەتاوە هەتا کۆتایی لەگەڵ دەقی ئەسڵە عەرەبیەکەیدا بەراورد کردووە. بەپێی بواری گونجاو توانای سنوورداری خۆمان لە هەر شوێنێ پێویست بە ڕاستکردنەوە بێ یا هەڵەبژێریەک یا گۆڕانکاریەک بووبێ بە هاوکاری هەردووکمان کردوومانە. لە هەندێ جێگە ڕستەکانمان داڕشتۆتەوە، واتە دووبەدوو پێکەوە پیایدا چووینەوەیەکی تەواوی وردمان ئەنجام داوە، ئەوەمان چەسپاندووە کە کوردییەکی ڕەسەنی ڕەوانی پەتییە و دەقاودەق تەرجەمەی ئەسڵە عەرەبییەکەیە، لەبەر ئەوە زۆر سوپاسی ئەو ماندووبوونەی مامۆستا نووری فارس دەکەم کە لەگەڵما بۆ خزمەتی ئەم کتێبە کێشاویەتی. اللە پاداشتی باشی خێری بداتەوە، هەروەها سوپاسی مامۆستا مەلا ئەبوبەکر دەکەم کە ئیمامی مزگەوتی شەهیدانە لە گەڕەکی مامۆستایان لە سلێمانی، هەروەها سوپاس و ڕێزم بۆ هەموو ئەو بەڕێزانەی کە بەهەر شێوەیە یاریدەیان داوم بەتایبەتی بەڕێز جەنابی حاجی موخلیص کە ئەرکی لە چاپدانی ئەم کتێبەی گرتۆتە ئەستۆ، وآخر دعوانا ان الحمد للە رب العالمین. نوری عەبدوڵڵا ئەخجەلەری، سەرپەرشتیاری پسپۆڕی خانەنشین لە زمانی عارەبیدا، دەی ڕەجەبی 1423 ی کۆچی، بەرامبەر 17 ی نۆی 2002 ی میلادی. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. پێشەکی نووسەر، چۆن ئەم کتێبەم بە دەست گەیشت؟ لاپەڕە 11. ئاوەدان بێ یاریگای کاتی مناڵی، هەوارگەی سەردەمی لاوی، چەندە شیرین و دڵگیر و خەمهەژێنە، بە تایبەتی لە کاتی دبینینی و سەرلێدانیدا، لە پاش چەشتنی تاڵی و سوێری غەریبایەتی و پیریەتی. کاتێ پێی شاد دەبینەوە پیری وەک کاژە هەور پەردە و تارای لاوازی پێ پۆشیوە. بەڕاستی ئەم جۆرە یادگاریانە کیژەڵۆکەی بیرەوەری و یادگاری لە ناخی دەروونماندا هەڵدەکات کە وەک بۆتە ئەم سۆز و هەستانەی تێدا دەتوێنەوە و ئاوێتە دەبن. هاودەمی و هۆگری و سۆز و هۆڕیی خوداخ و نامۆیی و خەم و خەفەت و هات و هاوار و بێ ئومێدی و دڵدانەوە و فەرامۆش هاتن. ئای لە ناو گێژاوی ئەم هەموو خەم و پەژارە خەمۆکاویەدا چەند خۆشە گریان کاتێ بە گریان خۆمان و ئەو ئازیزانەی لێیان دابڕاوین بلاوێنینەوە هەروەها ئەوانەشی کە هاکا لێیان جیا بووینەوە وەک ڕێبوارێک لە زێد و نیشتیمان هەڵکەندراو کە لە تاو دووری و دابڕانی لە ئازیزان و خۆشەویستانی گوڵی گریانی بە هیچ شتێ دانامرکێ. مەگەر بە ئومێدی شادبوون بە کۆمەڵێ خۆشەویستانی نوێ کە چاوەنڕواڕی دەکەن لە وڵاتێکی دوور دوور، لەم ئاخر و ئۆخری تەمەنەدا ژیان لە بەر چاومان زۆر بە نرخ و شیرن دەبێ، لە هەمان کاتدا بەرە بەرە زۆر تفت و تاڵ دەبێ. بیردۆزەی مردن و نەمان تۆقینی لە هەموو کاتێ پتر پێویستمان بە باوەڕی تەواوە بەو خودایەی کە نەمری هەمیشەییە، کە خۆی بەڵێنی ژیانێکی تری بێ بڕانەوەی پێ داوین، ئەگەر ئومێدی ئەو ژیانە نوێیەی تر نەبێ ئەم ژیانە کەم و کورتەی دونیا بێهودە و پڕ و پووچ دەبێ. لەو یادەوەریانەی کە هەرگیز و هەرگیز لە بیرم ناچێ، لە شارەکەی خۆم مزگەوتەکەی تەیناڵە کە کەوتۆتە ئەو پەڕی ئاواییەوە. کەوتۆتە ناو باخ و مێرگێکی دڵڕفێنەوە. هەموو یادگاری زێڕینی منداڵیم وا لەوێ چونکە بەیانییەکانی جێژنم دەهێنێتەوە یاد، کاتێ باوکم لەگەڵ گزنگی خۆرهەڵات دەهات و منیش لە دوایەوە دەڕۆیشتم بۆ زیارەتی مردووەکانمان لە گۆڕستانەکەی تەنیش مزگەوتەکەدا. پاشان نوێژی جەژنی لە مزگەوتەکەدا دەکرد. هەروەها لە یادەوەرییە خۆشەکانی ئەو مزگەوتەیە ئێوارە فێنکە خۆشەکانی هاوین یاریم دەکرد لە بن دارە گەورەکەی ناو حەوشەی مزگەوت کە لە نێوان حەوزەکە و بیرەکەدا بوو، باوکیشم لە ژوورەکەی خۆی دادەنیشت. کۆمەڵێ لە پیاو ماقوولان و مامۆستایانی بەڕێز لە دەورەی ئەڵقەیان دەدا، گوێبیستی وتەکانی دەبوون. هەرکە دەرفەتم دەست کەوتایە هەستم بکردایە کە باوکم بێ ئاگایە لە من، ڕام دەکرد بۆ ناو باخەکە. لە پەرژینەکەی قامیشێکی درێژم دەبڕی و دەمکرد بە ئەسپ و غارم پێ دەکرد. هەر لەو یادەوەرییانەمە منارە پێچاوپێچەکەی مزگەوتەکە کە بە پلیکەکانیدا سەردەکەوتین، پاش کەمێ خۆمان دەبینیەوە لە ناو ماڵی مزگەوت. دێتە یادم ئەو پیرەمێردەی کە بانگدەر بوو، کە ویرگم لێ دەگرت لەگەڵما سەرکەوێ بۆ بانگدان تا بانگ بدات. لە پێش هاتنی کاتی بانگدا ئەویش دادەما کە هەڵم خەڵەتێنێ و دام بمرچێنێ تا کاتی نوێژی شێوان دێ. هەروا پەرۆشی دایکم دەهێنێتەوە یادم کە چۆن کاتێ باسی ئەو منارە سەیرەی مزگەوت و بیرەکەم بۆ دەکرد لەگەڵ پەرژینە قەڕەمە چڕەکەی، ئەویش هەمیشە دەیترساندم لە مار و مێروو، جەختی لە خزمەتکارەکە دەکرد کە نەهێڵێ بە تەنها سەرکەومە سەر منارەکە، یا بچمە قەراغ بیرەکە. ئەمانە هەموو دێنەوە یادم کە زۆربەیان مردن پێچاوینەتیەوە. هەموو ڕۆیشتن. ئاه و ناسۆرێکی زۆریان لە ناخی دەروونمدا بەجێ هێشت. لە کەڵاوەکانی ڕۆژگاری دوور و درێژدا هەر کاتێ کە دەگەڕێمەوە بۆ تەیناڵ ئەم یادەوەرییە خۆش و ناخۆشانە وەک سکڵی سوور و شیشی سوورەکراو هێرش دەبەنە سەر ئەم دڵە پڕ لە خەم و جەخارە. ڕۆژگاری دوور و درێژ دووری خستینەوە، دوور کەوتینەوە لە گەڕەکەکەمان، لە مزگەوتەکەمان، تەنانەت ئاخر شت دووری خستینەوە لە شارەکەمان، ئەوەتا پاش غەریبییەکی زۆر گەڕاینەوە بۆ لای، شەوق و ئارەزوو پاڵیان پێوە نام بەرەو تەیناڵ لەوێش ڕووم کردە مزگەوتەکە لە کاتی گەرمەی خۆردا. کە نوێژکەرانی لێ نەبوو کەوتمە هاتوچۆ لە نێوان یاریگاکانی منداڵیما، هەموو یادەوەرییەکانم ورژاند، پاشان گریانێکی زۆرم بۆ هات. لە کاتێکدا کە لە دەریای بێدەنگیدا نوقم بووبووم، گوێم لە هیچ نەبوو، مەگەر لە دەنگی گریانەکەی خۆم نەبێ، کە گومەزە بەرزەکانی مزگەوت دووبارەیان دەکردەوە. ئا لەم کاتەدا لە هۆدەکەی لای ڕاستمەوە گوێبیستی دەنگێ بووم، واتە ئەو ژوورەی کە لە منداڵیمدا دەترسام بچمە ناویەوە. لە سام و بیمی ئەو گۆڕەی کە لە ناویدا نێژرابوون. کتوپڕ لە دەرگاوە پیرەمێردێکی نوورانی، سەر پاک سپی جل نامۆ، سەری کێشا بەرەو لای من هات، پاش سڵاو کردن دانیشت، بە زمانێکی عارەبی ڕەوان بەڵام شێوەی ناعەرەبیەتی پێوە دیار بوو، فەرمووی، ئەی برا، هۆی گریانت چییە؟ وتم یادەوەرییەکی زۆری کاتی مناڵی ئەم مزگەوتەم هەیە لە سەردەمی باوکمەوە، فەرمووی، باوکت کێیە؟ هەر کە ناوی باوکم هێنا ئەو لەشی کەوتە لەرزین بە چاوێکی فرمێسکاوییەوە سەرنجی دام و وتی، باوکی تۆ شێخ جسر بوو؟ وتم بەڵێ گەورەم. ئەی جەنابت کێیت؟ وتی من بنەچەی دوورم میسڕە لە ئالی مائیم کە لەوێوە هەندێکیان پەڕاگەندەی شام بوون، هەندێکی تریشیان پەڕاگەندەی حیجاز بوون، لە حیجازەوە چارەنووسی خوایی باپیرەی باوکمی ڕاپێچ کرد بۆ هیند و لەوێ جێگیر بوو، ناوی خۆم حەیرانی کوڕی ئەزعەفی بەنجابییە. وتم چی تۆی هێناوە لە هیندەوە بۆ ئەم جێگایە؟ وتی من لە هیندەوە نەهاتووم بۆ ئێرە، بەڵکو لە سەمەرقەندەوە هاتووم. وتم چی تۆی هێناوە لەو جێگا دوورە بۆ ئەم شارەی ئێمە؟ هۆی مانەوەت چییە لەم مزگەوتەدا؟ وتی لە ڕێگەی سەفەرەکەمدا لامدا بۆ ئێرە بۆ زیارەتی باوکت. منیش بە سەرسامییەوە تەمەشام کرد لە دڵی خۆمدا وتم باوکم دەمێکە کۆچی دوایی کردووە. هەستی بە خەیاڵەکەم کرد و گوتی، سەرت سوڕ نەمێنێ من سەفەری حیجازم لەبەرە، لام داوە بۆ ئێرە کە سەردانی ئارامگای باوکت بکەم. هەروا زیارەتی ئەم مزگەوتەش بکەم کە لە کاتی خۆیدا شێخی مامۆستام زۆر خۆشەویستی کردبوو لەلام. پێی ڕاگەیاندم کە باوکت ئالێرە تەشریفی دەرسی وتۆتەوە، نوێژکەران ڕێنماییان کردم کە دەرسی تێدا وتۆتەوە، دەبینم ئەو مزگەوتە زۆر لە مزگەوتەکەی خەرتەک دەچێ، ئەو مزگەوتەی کەوا خۆشترین و بەنرخترین ژیانم تێدا بردۆتە سەر، لەبەر ئەوە پێم خۆش بوو کە چەند ڕۆژێکی تێیدا بمێنمەوە تا کاتی حەج دێ، خۆم تەرخان بکەم بۆ خوا پەرستی، لە بارەگای ئەو مامۆستایەی کە مامۆستاکەی منی ڕێنمایی کرد بۆ ڕێگەی اللە، وتم مامۆستاکەی تۆ کێیە؟ وتی شێخ ئەبو نوری مەوزون بوو کە یەکێ بوو لە زانا هەرە بەرزەکانی سەمەرقەند. وتم هەموو ڕۆژەکانت هەر بە پەرستش و خوا پەرستی دەبەیتە سەر؟ وتی ئێستا بەڵێ بەڵام لەمەوپێش داستانی سەرلێشێواوی و باوەڕی خۆمم دەنووسیەوە، ئەوەی کە شێخی مەوزون پێی نووسیمەوە لەو داستانەوە باوکتم ناسی. وتم داستانی باوڕ و سەرلێشێواویت چییە؟ وتی چیڕۆکێکی دوور و درێژە کە ئەڵڵا یارمەتیم بدا بڵاوی دەکەمەوە بەناو جەماوەردا. ئینجا پیرەمێردەکە چووە ناو ژووری قەبرەکانەوە. لە پاش کەمێ هاتە دەرەوە دەفتەرێکی گەورەی پێ بوو لەبەر دەممدا داینا، فەرمووی، ئەمە ئەمالی شێخ مەوزوونە. خۆم بە دەستی خۆم ئەم نوسخەیەم نووسیوەتەوە بە شێوەیەکی جوان بە بێ کەم و کورتی. وتم ئەمە کتێبێکی گەورەیە ڕێگەم دەدەی بیبەمەوە بۆ ماڵەوە هەتا لە یەک دوو شەودا بیخوێنمەوە پاشان بۆت بهێنمەوە؟ وتی ئایا تورکییەکی باش دەزانیت؟ وتم بەڵێ زۆر باش دەیزانم. وتی کتێبەکەت دەدەمێ کاتێ باوڕم بوو کە تۆ بەڕاستی کوڕی شێخی جسریت و شایەنی خوێندنەوەی ئەم پەڕاوە مەزنەیت. وتم باشترین بەڵگە بۆ چەسپاندنی ڕەگەزی بەندە ئەوەیە کە تەشریف بێنی لەگەڵمان بۆ ماڵەوە تا خەڵکی بە گشتی شایەدی ئەوەم بۆ بدەن کە من کوڕی شێخی جیسرم، لە هەمان کاتدا کتێبخانەکەی باوکمت پێ نیشان دەدەم. فەرمووی پێویست بەو هەموو زەحمەتە ناکات، بەڵام یەک پرسیارت لێ دەکەم، مەزنترین کتێبی باوکت کامانەیە؟ کام سەرباسی لە هەموو سەرباسەکانی تر گرنگترە؟ وتم بەناوبانگترین کتێبی باوکم الرسالە الحمیدیەیە گرنگترین سەرباسی ئەو باسەیەتی کە سەبارەت بە چەسپاندنی بوونی اللە یە لەگەڵ بەرپەرچدانەوەی زانا بێ باوەڕە سروشتپەرستەکان بەڵام ئەوەندە هەیە کە ئەم باسە هەرە گرنگە لەنێو چەند باسێکی تردا کە پەیوەندیان بە چەسپاندنی بوونی پێغەمبەرایەتیەوە هەیە شاراوەتەوە کەوا کەوتۆتە سەرەتای کتێبەکەوە. هەروا بە هەندێ حیکمەت و فەرمایشتی بەرز کەوا لە دوایەوە لەبەر ئەوە هات بە دڵما کە ئەم باسە گرنگە زیادەکانی لێ فڕێ بدەم و کورت و پوختی بکەم و سەربەخۆ بە چاپی بگەیەنم. فەرمووی باوەڕم کرد کە تۆ بەڕاستی کوڕی مامۆستا جیسریت، لە هەمان کاتدا شایەنی هەڵگرتنی ئەم سپاردەیەت، ئەم کتێبەم بە دیاری بۆ یادگاری پێشکەش بە تۆ کرد. ئەم کتێبە پوختەی کتێبەکەی باوکتە وا تێی داوە داستانی گومان و باوڕی منی بە تەواوی وا تێیدا وەری بگرە وەری بگێڕە و چاپی بکە و پەخشی بکەرەوە بەناو خەڵکدا من لەم بارەیەوە داوای کرێ و پارەت لێ ناکەم تەنها داوای پاداشتی باش لە خوای بەخشندە دەکەم کە ئەم کارە ساغ بۆ ڕەزامەندی ئەو بێ و بەس مردووم بە گشتی سوودی لێ وەربگرن و خۆشم لە پاش مەرگم لە پیت و فەڕ و خێر و بێری بەهرەمەند ببم. لە پاش چەند ڕۆژێ ئەم پیاوە باشە موباڕەکە بەرەو وڵاتی حیجاز بەڕێ کەوت. منیش لە ماوەی چەند ساڵێکدا ئەم پەڕاوە کەم مامناوەندەم وەرگێڕایە سەر زمانی عارەبی. پاشان ڕۆژگار منی هەڵدا بۆ شاری، تەشقەند. گەورەترین ئاواتم ئەوە بوو بگەمە گوندی خەرتەک. هەتا سەردانی حەیرانی کوڕی ئەزعەف بکەم، وەرگێڕاوی کتێبەکەی پێ نیشان بدەم، هەروەها دیدەنی و زیارەتی گۆڕی پیرۆزی ئیمامی بوخاری بکەم، ڕەزا و ڕەحمەتی خوای گەورەی لێ بێت. جا بۆ ئەم مەبەستە پیاوی مەردی خانەدان شێخ ضیاءالدین بابا جانی کوڕی عەبدی ساڵح زاهیدی عابید وەلی خوا باباخان موفتی گەورەی وڵات ڕەحمەتی ئەڵڵای لێ بێت، بۆ گەیشتنم بەم مەبەستە ئەم پیاوە بەڕێزە یارمەتی دام. کە یەکێ بوو لە خۆشەویستانی باوکم. کاتێ هەستی پێکردم ئارەزووی سەردانی گوندی خەرتەننگم هەیە و گەورەیی نواند، لەگەڵما هات بۆ شاری سەمەرقەند، لەوێشەوە بۆ گوندی خەرتەنەک. لەوێ بە هۆی مجێوری مزگەوتەکەوە زانیم کە حەیرانی کوڕی ئەزعەف ڕۆیشتووە بۆ حەج. لە مەکەی پیرۆز وەفاتی کردووە. لەوێ سەردانی مزگەوتی پێشەوا بوخاریمان کرد. لەسەر گۆڕی ڕاوەستاین کە سەرنجم دا مزگەوتەکە وەکو حەیران باسی کردبوو ڕێک وابوو. زۆر لە مزگەوتەکەی تەیناڵ دەچوو کە تا کەوتبوو لە نێو باخ و ڕەزێکی زۆردا کە تەمەشام کرد وا مەرقەدی ئیمام وا بە دەرەوە خانووی بە سەرەوە نییە وا لە ناو باخچەیەکا لە بن گەورە دارێکی سێبەر چڕی فێنکدا گۆڕێکی ئاسایی نە هەڵبەستراوە نە کەچکاری کراوە نە لاوانەوە و چەتری بۆ کراوە نە ڕازاوەتەوە. چوومە ناو ئەو ژوورە بچووکە کە حەیران و شێخ مەوزوونی مامۆستای دەرسیان تێدا دەخوێند. بینیم وەکوو وەسفی کردبوو بۆم وابوو. دەیڕوانی بەسەر گۆڕی ئیمامدا. لەوێ نوێژم کرد. ڕەحمەتم نارد بۆ گیانی حەیرانی کوڕی ئەزعەف و مامۆستاکەی. کۆڵی گریانم بۆ هات با شێوەیەکی وەها هاوڕێکەم سەری سوڕما لەو گریانەم. ئا بەم شێوەیە ئەم کتێبە گەیشتۆتە دەستم و کردوومە بە عارەبی. کە ئێستا وا پێشکەشی ئەکەم بە خوێنەرانی بەڕێز، ئەم سپاردەی کە لە ئەستۆم دا بوو خوا یار بێ وا جێبەجێم کرد. هەژاری بەر دەرگای ڕەحمەتی اللە عەبدوڵڵا نەدیم کوڕی حوسێن الجسر موفتی تەڕابلوس. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ڕاکردن بەرەو شێخ مەوزوون، لاپەڕە 21. سوپاسی بێ هاوتا بۆ خودای بەخشندە و بەخێوکەری گشت گیانەوەرێک. سڵاو و دروودی خوا لە پێغەمبەری سەروەرمان محمد کۆتایی هێنەری پێغەمبەران و پەیامنێران، صلی اللە علیه وسلم. بەندەی بێ دەسەڵات هەژار بۆ بەخشندەی خودا حەیرانی کوڕی ئەزعەف مائی بەنجابی دەڵێت. کاتێک خوازیاری زانست بووم لە زانکۆی پیشاوەر خۆرسکی خودم هەردەم پەرۆشمەند و ئارەزوومەند بووم بۆ زانیاری کە هەموو نادیارێک ڕووناک دەکات مل درێژ دەکات بۆ هەموو نەزاندراوێک بەمە لە بنەمای هەموو شتێک و ناوەڕۆکی و هۆکار و دەردەکانی نهێنی و کارزانییەکانی دەکۆڵێتەوە خووم دابم وابوو کە پرسیار بکەم لە مامۆستایان و هاوەڵانم لەم گەردوونە. کە چییە؟ کەی دروست بووە؟ لە چی بنیات نراوە؟ کێ دروستی کردووە؟ چۆن دروستی کردووە؟ لە بەرامبەر ئەم پرسیارانە سەرزەنشت دەکرام و بە گاڵتەوە وەڵامم دەدرایەوە. مامۆستایانم دەربارەی من دەیانوت ئەمە خوازیاری زانست و ئایین نییە، بەڵکو فەلسەفەچی و بێ فەڕە. تا وای لێهات بوومە گاڵتەچی هەموو هاوڕێیانم. پشتگوێیان خستم، پێشبڕکێیان دەکرد لە فەرامۆشکردنم بۆ ڕەزامەندی مامۆستایان، بە جۆرەها ناو ناتۆرەی دژوار ناویان نام هەتا زانکۆی فراوانیان لێ تەنگ کردم. بەڵام ئەم جودایی و گاڵتەپێکردنەیان سووربوون و دوودڵی زۆرتر کردم تا لە ناخمدا چەسپا کە ئەم ڕاستیانەی کە بە دوایاندا وێڵم دەرکی پێ ناکرێ و نازاندرێ، ئەقڵ و ئایینیش کۆنابن. مەگەر لە ڕێی فەلسەفەوە نەبێت، گەر وا نەبوایە مامۆستاکانم دوورە پەرێز نەدەبوون لە فەلسەفە، وەڕەس نەدەبوون لە هاتن لە گەڵمدا بۆ قوڵایی باسەکانم، لە هەموو موناقەشە گرتنێکی عەقڵیدا دەربارەی نهێنی بوون سر الوجود کەوتمە فەرامۆشکردنی وانەکانی دین، وێڵیم بە دوای کتێبەکانی فەلسەفەدا گرتە بەر، بەڵام لە وڵاتی خۆمدا هێجگار کەمم لێ دەستگیر بوو. تا وام لێهات بە بێ تێگەیشتن دەمخوێندەوە. ڕۆژ بە ڕۆژ سەرسوڕمانی و دوودڵی و موناقەشەگیریم زۆرتر پەرەی دەسەند، کە تا ئێستاش ئەمە حاڵمە. هەتا مامۆستاکان لە من نائومێد بوون. ئەوان ترسان لێم کە دەردەکەم سەربکێشێ و تەشەنە بکا بۆ هاوڕێکانم. لەبەر ئەوە بڕیاری دەرکردنمیان دا لە زانکۆ. ئەم هەواڵە هەورە تریشقەیەک بوو لە ناخی باوکمیدا، هەوڵیدا بمخاتەوە سەر ڕێگای ڕاست، بە هەموو ژیر و سۆزیەوە ئامۆژگاری کردم کە دەست بەردار ببم لە فەلسەفە و ڕوو بکەمەوە زانستی ئایین، ئەگەر ڕۆژانی خوێندنم تەواو بوو ئەو کاتە بۆم هەیە بە ئارەزووی خۆم بە دروستی بچمە قوڵایی خوێندنی فەلسەفەوە. لە دوا وتەیدا پێی ڕاگەیاندم، ئەی حەیران، منیش بەم گێژاوەی تۆدا تێپەڕ بووم. ناخم تامەزرۆی فەلسەفە بوو، کەوتمە گۆمی دوودڵی و سەرسامییەوە، بەڵام منیش کاتی خۆی مامۆستای خواناسی گەورەمان شێخ ئەبو نور مەوزونی سەمەرقەندی کە فەقیهێکی گەورە و زانایەکی بەرز و فەیلەسوفێکی سەرکەوتوو بوو ئامۆژگاری کردم وەک ئەو ئامۆژگاریەی من بۆ تۆ، هەروەها پێی وتم فەلسەفە دەریایە، بە پێچەوانەی دەریاکانەوە چونکە کەشتیوانی فەلسەفە دووچاری ترسناکی و ناهەمواری لە ڕۆخ و کەناریدا بە پێچەوانەی دەریای ئاساییەوە دەبێتەوە، دڵنیایی و ئیمان لە بنی قوڵاییدا دەستگیر دەبێت. جا لەبەر ئەوە ئێستا ئەم بابەتە دوور بخەرەوە لە خۆت ئەی کوڕەکەم، ئەم بڕیارە ناتەواوە شێواوە بڕاوە چونکە لەسەر عەقڵ و ئیمانت ترسناکە. وتم ئایا عەقڵ و ئیمان جیاواز و دژ بە یەکن؟ وتی خوا نەکا. وتم کەواتە ئەم مامۆستا زانایانە بۆچی هەموو موناقەشە و گفتوگۆیەکی عەقڵی لە بابەت جیهان و دروست بوونیەوە بە ڕەوای من نابینن؟ وتی گەورە زانایانی ئاینی لەم موجادەلە عەقڵیانە لێ بوونەتەوە بۆ وەڵام دانەوەی بێ باوڕان و کافران، چەندەها کتێبی دوور و درێژیان نووسیووە بەڵام مامۆستایان قینیان دەبێتەوە لەو قوتابیەی کە لە کاتی خوێندندا هاودەردی فەلسەفە بێت چونکە بۆچوونیان وایە کە ئیمانی ئاینیان دەترازێنێ. وتم بەڵام برایانی خوێندنگا و زانکۆکانی تر فەلسەفە دەخوێنن وەک زانستێکی ڕەسەن کە خوێندنی پێویستە. کەواتە سوود چییە گەر قوتابی زانیاریە ئاینیەکان لە فەلسافە دوور بخرێتەوە؟ کە ئەمانە کەمێکن لە چاو قوتابیانی زانیاریەکانی دونیادا. ئەمانە چۆن دەردەچن گەر ڕۆژێک لە پلەی ڕاوێژکاری و فتوادا بوون؟ ئەگەر یەکێک مەسەلەیەکی پێدان کە بە کاریگەری فەلسەفە بەدەرخرابێت کە فێری بووە بەبێ ئارەزوومەندی خۆی، ئایا دەبێ دەستەوسان بە هەڵوێستێکی کرچ و وشکەوە بمبینێ؟ وەک چۆن مامۆستاکانم ئێستا دوورم دەخەنەوە لە خۆیان. باوکە گیان دەزانی ئەم حاڵە بەم شێوازە دەبێتە هۆی زیادبوونی بەرفراوانی بێباوڕی بە خودا لەناو خەڵکدا، وتی ئەمە ڕاستە، بەڵام شێخی گەورەمان شێخ مەوزوون دەڵێت، خوێنەری کەمی فەلسەفە دادی تێگەیشتن نادات، ئایا لەم باوڕەدایت کە مەودای قوتابخانەکانی وانە فەلسەفیەکان بەرفراوان بکرێت هەتا هەموو قوتابیەک و هەموو کەسێک فەیلەسوف دەرچێت؟ وتم نەخێر. بەڵام ئەم بەرفراوانیە کە هەرچەندە نابێت سەبارەت بە قوتابیان گرنگ نیە، بەڵام بۆ زانایانی ئاینی گرنگە، بەڵکو پێویستیەکی هەمیشەیی ڕەسەنە لەسەریان تا بتوانن هەست بەو داواکاریانەی کە لەسەر شانیانە بۆ ڕێنمایی حەق و بانگەوازی کردن بۆ خودا. باوکم بە گزیەکەوە سەری لەقاند و فەرمووی، ئەمە ڕاستە، بەڵام چار چیە؟ وتم ئایا مامۆستا شێخ مەوزوون بەڵێنەکەی بردە سەر؟ وتی پەیمانی نەشکاندووە، بەڵام لە تەمەنی پیریدا ڕوویکردە گۆشەگیری و خوداپەرستی. بنجابی بەجێهێشت و ڕوویکردە سەمەرقەندی نیشتیمانی ئێستا لە دێیەکی نزیکیەتی ناوی خەرتەنەکە لە خەڵکی دابڕاوە بۆ خودا پەرستی لەو مزگەوتەیە کە ئارامگای بوخاری ڕەزای ئەڵای لێ بێت تێدایە. باوکم ئەمەی پێ وتم بەڵام نەیزانی کە ڕێنماییەکەی دەبێ بەهۆی دەرباز بوونم لە زانکۆ کە هەوڵی ئەدا بمگەڕێنێتەوە بۆی کە بڕیارێک بوو لەسەر خۆی کە تەمەنی بەرەو پیری دەچوو بۆ هەرگیز نەبینینەوە جا بەرەو مەبەست ڕێگەم گرتە بەر پاش ڕێبڕینێکی زۆر بە پێ گەیشمە سەمەرقەند پرسیاری گوندی خەرتەنەکم کرد ڕێنماییان کردم کە دووریش نەبوو لە شارەکە. بە پێ بۆی چووم. پێش خۆر ئاوابوون گەیشتم. مناڵان بە سەرسامییەکەوە بەرەنگارم بوون وەک چۆن بەرەنگاری هەموو نەناسراوێک دەبن. پیاوانی گوندەکە کە منیان بینی سێ پیاویان بۆ لام هاتن. بەخێرهاتنیان کردم و بانگهێشتیان کردم بۆ ماڵی گەورەی گوندەکە. کە ڕێزی هاتنمی گرت و پرسیاری مەبەستمی کرد. بە پێزانینی پێکەنی و وتی، زۆر دوورە، هەروا بە ئاسانی بەختەوەر ببیت بە دیداری شێخ مەوزوون لەبەر ئەوەی زیاتر لە پێنج ساڵە لە خەڵکی دابڕاوە بۆ خودا پەرستی. لەو باخانەی دەوری مزگەوتی ئیمامە، ناگەڕێتەوە بۆ مزگەوت تا شەو باڵی ڕەشی نەکێشێ. هاوینان لە مەزارگای ئیمامدا دەخەوێت، زستانانیش لە ژوورێکی بچووکدا کە دەڕوانێتە ئارامگای ئیمام. هیچ کەسێک سەردانی ناکات. زۆر کەس خوازیار بووە پەیوەندی پێوە بکات، بەڵام نەیانتوانیوە پێی بگەن. تەنانەت ئێمەی دانیشتوانی ئەم گوندە ناتوانین پەیوەندی پێوە بکەین، بەهۆی مجێوری مزگەوتەکەوە خواردنی بۆ دەنێرین کە لە پەرژینی باغەکەدا بۆی دادەنێت بێ ئەوەی بیبینێت. وتم تکام وایە خودا شەڕەفناکم بکات بە بەهرەی گەیشتن پێی کە خەڵکانی تر بۆیان نەکراوە. ئێوە یارمەتیم بدەن و پەیمانم بدەنێ کە من خوارنەکەی پێ بگێنم. پیاوە خانەخۆیەکە وتی، ئەمە ئاسانترین داواکارییە. بەیانی زوو خوانەکەی شێخم هەڵگرت. گەورەی گوندەکە فەرمانی بە پیاوێک کرد ڕێنمایی ئەو باخەم بکات کە جێی پەرستگای شێخە. تا مزگەوتەکە لەگەڵمدا هات. باخەکەی پیشاندام لەگەڵ ئەو شوێنەی کە خوارنەکەیان تێدا دادەنا. نزیک بوومەوە لێی و خواردنەکەم بۆ دانا. نووسراوێکی بچووکم بە پەرژینەکەدا هەڵواسی ئەم چەند پرسیارەی تێدا نووسی، چی؟ کوێ؟ لە چی؟ چۆن؟ لە کوێ؟ کەی؟ بە پاشدا گەڕامەوە تا درەختێکی گەورەی چڕاوی لە باوەشی گرتم و حەشاری دام. خۆم تیا مەڵاس دا بە جۆرێک تا شێخ ببینم پاش کاتژمێرێک شێخ بە ڕوێکی سامناکەوە لە ناو درەختەکاندا بەدەر کەوت. کە پیاوێکی باڵا بەرزی پشت چەماوەی گەنم ڕەنگی سیما عەرەبی ڕوح سوک بوو. بەرەو خوانەکەی هات لە کاتی نان خواردندا چاوی کەوت بە نوسراوەکە و خوێندیەوە. ئاوڕی دایەوە بەلای ڕاست و چەپیدا. بەلا داهات و بێهۆش کەوت. ڕام کرد بۆ لای و ئەوەی لە توانامدا هەبوو بۆ بە ئاگا بوونەوەی کردم. بە هۆش خۆی هاتەوە و چاوەکانی کردەوە. بە درێژی سەرنجی دام. چەند وشەیەکی درکاند و وتی، مەترسە، یارمەتی هەستانم بدە. منیش یارمەتیم دا هەتا بردمەوە جێگەی خۆی لە قەراغ جۆگایەک دانیشت و دەم و چاوی شوشت. بە چاوی نووقاوە خامۆشی گرتی پاش بێ دەنگیەکی زۆر گوێم لێ بوو بە دەنگێکی گریاناییەوە دەیوت، لا حول ولا قوة الا باللە. سێ کەڕەت ئەمەی وتەوە. لە پاشدا ڕووی تێکرم و وتی، کوڕەکەم بێزارت کردم. چێژی بەندەی و تامی داماویم لە بەر خودای خۆمدا شێوانت لێم. ناڵەکانی خودی مرۆڤ بە دەست دوودڵی و سەرسامییەوە بە بیر هێنامەوە. خودا بتبەخشێت کوڕم تۆ کێی؟ وتم من حەیرانی کوڕی عەبدوڵڵای ئەزعەفم کە قوتابییەکی بن جابی دێرینت بووە. وتی بەخێر بێی باوکت چۆنە؟ وتم باشە. وتی ئەبینم کەوتوویەتە ئەو گێژاوەی کە پێشتر باوکت تێی کەوتبوو. وتم بەڵێ. هەر ئەویش ڕێنمایی کردم کە بێمە خزمەتی بەڕێزتان. شێخ بە وردی سەیری کردم ڕووی گۆڕی بەرەو ئاوی جۆگاکە و سەرنجێکی قووڵی دایە. چاوەکانی پڕ بووبوو لە فرمێسک. وتی خودا یارمەتیتان بدات. ئێوەی لاوانی تازە و نەوەی دواڕۆژ لە نێوان قوتابخانەی ئیمان کە لە ڕێگای دەق و گێڕانەوە کەوتۆتەوە، قوتابخانەی ئیدراک کە لە ڕێگای عەقڵ و هۆشمەندەوە دەستەبەر کراوە لەنگەرتان گرتووە. کەوتوونەتە جوینی کرچ و تاڵی توێکڵی دین و فەلسەفە، تا چەسپا لە مێشکتاندا کە ئیمان و فەلسەفە پێکەوە کۆنابنەوە، عەقڵ و دینیش هاودەم نابن. لاتان وایە فەلسەفە ڕێگای بێ بڕاوەیە، بەڵام وا نییە کوڕم، بەڵکو ڕێگایەکە بۆ باوڕهێنان بە اللە، بەهۆی ڕێگای عەقڵەوە کە هەموو باوڕێکی لەسەر چەسپاوە. بەڵام فەلسەفە دەریایەکە بە پێچەوانەی دەریاکانەوە، کەشتیوانی دووچاری ترسناکی لە کەنار و ڕۆخیدا دەبێتەوە، دڵنیایی و ئیمان لە بن و قۆڵاییدا بەدەست دەهێنیت کە ئەمەشم پێشتر بە باوکت وتووە. خۆم دا بەسەر دەستی شێخدا ماچی بکەم و سکاڵای ناهەمواری و دوودڵی و سەرسامی بۆ بەدەر بخەم با بیرکردنەوەیەکی قووڵەوە کە دەستەکانی بە چیلکەیەک خۆڵەکەی بەردەمی دەشێواند وتی، حەیران! کوڕم بەم چەشنە ئاسان نییە کە بیری لێ دەکەیتەوە، پێویستی بە ئەرک و کاتێکی زۆرە، لە کاتێکدا هاتوویت بۆ لام کە پێم لەسەر لێواری قەبرە، لە چ ماڵێکی ئەم گوندە جێنشینیت؟ وتم ماڵم لێرە نییە، دوێنێ گەیشتووم لە ماڵی گەورەی گوندەکە دابەزیوم کە ڕێزێکی زۆری لێ گرتم، وتی ئەم گوندە خانووی بە کرێی تیا نییە، نابێت هەروا بە بەردەوامی میوانی ئەویش بیت. ئێستا هەستە و بچۆرەوە بۆ ناو دێ، پێخەف و ڕاخەر و دەفتەرێکی گەورە بکڕە، بۆ نووستم بگەڕێرەوە بۆ مزگەوت، شەوان تەرخان دەکەین بۆ خوێندن، کە ساتەکانی خامۆش و فەرامۆش و بێدەنگە، بە ڕۆژیش من واز لە پەرستنی خۆم ناهێنم. چونکە تەنها چێژی ژیانم لەم خودا پەرستیە و گۆشەگیریەدا دەبینم، لەم مەزارگایەدام لە کازیوەی بەیانیەوە تا خۆر ئاوا بوون، تەنها سەرما و سۆڵە ئەم خۆشیەم لێ تێک دەدات و بەندم دەکات لە نێوەند ئەم دیوارانەدا، حەیران تا بە یەک گەیشتنێکی تر. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. وێڵبوون بەدوای دۆزینەوەی خودادا، لاپەڕە 29. حەیرانی کوڕی ئەزعەف دەڵێت، پێش خۆر ئاوابوون شتومەکەکانم هەڵگرت و گەیشتمە مزگەوت. دەبینم چۆڵە، بێجگە لە پیرەمێردێک کە چراکانی دادەگیرسان هەر ئەو بوو کە سەرلەبەیانیەکەی لەگەڵمدا هات بۆ مزگەوت. بە بینینم دەستبەجێ بەرەو پیرم هات و سڵاوی لێکردم و هەواڵی پرسیم. پێم ڕاگەیاند نیازمە لە مزگەوت بمێنمەوە بۆ خودا پەرستی نزیک بە ئیمامی بوخاری ڕەزای اللە ی لەسەر بێت، بە دڵخۆشیەکەوە پێی وتم بەخێر بێیت بەڵام تکا دەکەم لە هاوڕێیەتیت بێبەشمان نەکەیت وەک بەڕێزمان شێخ مەوزون کە پێش پێنج ساڵ بە دراوسێیەتی هات دوایی لێمان دابڕا بۆ خودا پەرستی بەڵام چۆن دابڕانێک کە بەهیچ شێوەیەک نایبینین. پێش گەیشتنم بۆ مزگەوت لەگەڵ گزنگی بەیاندا دەچێتە پەرستگاکەی تا دوای خۆر ئاوابوون ناگەڕێتەوە حەزیش ناکات هیچ کەسێک بیبینێت. وتم تۆ مجێوری مزگەوتەکەی؟ وتی بەڵێ نزیکەی 50 ساڵە. وتم بۆچی وا چۆڵە لە نوێژکەران؟ وتی نوێژکەر لە کوێوە بێت مزگەوتەکە دوورە لە گوندەکە، مەگەر ڕێبواران یان میوانانی ئارامگای ئیمام نوێژی تیا بکەن. پاش ئەوەی پێکەوە نوێژی ئێوارە و خەوتنانمان کرد جێگای ئاوی پیشان دام، داوای لێکردم گەر پێویستیم بە چراکان نەبوو بیانگوژێنمەوە، خواحافیزی لێکرم و گەڕایەوە بۆ گوندەکەی. شێخ مەوزوون بە دەنگی زەنگۆڵەی دەرگاکە کە لە کاتی داخستنیدا بەهۆی پیرەمێردەکەوە گوێ بیستبوو، دەرگای ژوورە بچووکەکەی کردەوە و بانگی کردم. چوومە لای. دەستم ماچ کرد. بەخێرهاتنی کردم و پرسیاری تەندروستی کردم. بۆ ماوەی کاژمێرێک باسی باوکمی بۆ کردم و وتی، دەفتەرەکەت ئامادە کردووە؟ وتم بەڵێ. وتی پڕکردنەوە لەسەر من تۆش وتەکانی خۆم و خۆت بنووسەوە، بە ڕۆژ بە سەریاندا بچۆرەوە. ڕێگای گفتوگۆ و دایەلۆکی مەنتقیم بۆ هەڵبژاردووی، کە ئاسانە بۆ تێگەیشتن و موناقەشە کردن. ئێستاش پرسیارەکانت بکە. حەیران، پرسیارەکانم ئەوە بوو کە لە نووسراوە بچووکەکەدا بۆم نووسیت، کە سڵ دەکەم لە دووبارە کردنەوەی. شێخ، ئەم پرسیارانەت عەقڵی فەیلەسوف و خەڵکانی گیرۆدە کردووە. هەر لە ساتەکانی بیرکردنەوەی مرۆڤەوە فەلسەفە هەوڵ ئەدات وەڵامیان بۆ بدۆزێتەوە. ئەگەر وەڵامی ڕاستت دەستنیشان کرد بۆ هەموو پرسیارەکان یا نەیتوانی ئەوا تۆ ئەمە دەزانیت کاتێ لە مەرامی خۆت تێگەیشتیت لە فەلسەفە. ئەی حەیران. فەلسەفە دەیەوێت ڕاستی هەموو شتێک و ناوەڕۆک و بنەڕەت و ئامانجەکانیت پێ بناسێنێ، تەنها بە ڕوخسار بەڵگەسازی ناکات. فەلسەفە تا نەچێتە ناو قوڵاییەکانەوە دەستەوسان نابێت بە دنیای بەر جەستە، بەڵکو دەیەوێت بزانێت چی لە دوایدا دێت و چی لە پێشیەوە بووە، بزانێت کێ دروستی کردووە و لە چی دروستی کردووە، کەی دروستی کردووە، هەروا بزانێت ئەم دروستکەرە کێیە. حەقیقەتی زات و سیفاتەکانی چییە؟ مرۆڤ چییە و حەقیقەتی چییە؟ عەقڵی چییە چۆن هۆشمەندار دەبێت؟ ڕادەی دەرککردنی بۆ ڕاستییەکان چەندە؟ چاکە چییە؟ ئەی جوانی چییە؟ بۆ چاکە پەسندە جوانیش جوانە چەندەها پرسیاری تر لەم چەشنە کە بێ کۆتاییە. هەروا تێکۆشان بەدوای زانستی پرەنسیپە سەرەتاییەکان، المبادئ الاولیە، ی هەموو شتێک هەر بۆیە لە پێناسەی فەلسەفەدا وتوویانە وردبوونەوەیە لە ڕاستیەکانی هەموو شتێک. هەندێکی تر وتوویانە زانستی بنەما سەرەتاییەکانە. پێناسەی تری زۆرە. بەڵام من وا پێناسەی دەکەم کە هەوڵدانی عەقڵە بۆ دەرک پێکردنی ناخی هەموو پرەنسیپە سەرەتاییەکان. لە دواییدا بۆت بەدەر دەکەوێت کە تا چ ڕاددەیەک ڕاستم. حەیران، گەورەم، زانستیش لە دوای ڕاستیەکاندا دەکۆڵێتەوە ئایا زانست جودایە لەگەڵ فەلسەفەدا؟ شێخ، جیاوازی نێوان زانست و فەلسەفە، زانست توێژینەوەی ڕووکەشەکانی گەردوون و دانان و یاساکانی دەکات، بەڵام فەلسەفە لە بنەماکانی گەردوون و هۆکارەکان و ڕاستیەکانی دەکۆڵێتەوە. بۆنموونە، زانای سروشتی توێژینەوە دەکات لە ڕووکەشەکانی سروشتی ماددە، بەبێ لێکۆڵینەوە لە بنەڕەت و هۆکار و بوونەکانی. ماتماتیک زان لە ئەندازە و ژمێریاری دەکۆڵێتەوە. بێ خۆماندووکردن لە بیرکردنەوەی مانای شوێن و کات هەردوولایان لێکۆڵینەوەکانیان بەهۆی عەقڵەوە دەکەن کە چێژێکی خۆشی لێوەردەگرن بەبێ بیرکردنەوەیان لە ناوەڕۆکی ئەم عەقڵە و توانای بۆ بەرجەستەکردنی ڕاستیەکان. بەڵام فەیلەسوف لە هەمان کاتدا دەیەوێت تێبگات لە پێکهێنەرەکانی ماددە و بنەما و هۆکاری بوونی، مانای شوێن و کات و ناوەڕۆکی عەقڵ و ڕاستیەکانی و توانای بۆ دەرککردن واتە لە یەک کاتدا باسی مەعقول و عەقڵ دەکات. بەهۆی لێکۆڵینەوە لە گەردوون و هۆکارەکانی فەلسەفەی بوون، فلسفە الوجود، هاتە کایەوە. لە توێژینەوەی عەقڵ و توانای ناوەڕۆکی فەلسەفەی زانین، فلسفە المعرفە، ی پەیدا بوو. لە لێکۆڵینەوە لە ناوەڕۆکی چاکە و جوانی و دژواری فەلسەفەی بەها، فلسفە القیم، پەیدا بوو. ئەوەی مەبەستمە بۆت ساکار و ڕەوانی بکەم کە تەنها ئەم دوو توێژینەوەیە توێژینەوەی بوون و توێژینەوەی زانیاری. حەیران گەورەم تێناگەم لە هۆکانی ئەم گرنگیەت بە توێژینەوەیەک و وازهێنانت لە توێژینەوەیەکی تر. شێخ، گەر بیر بکەیتەوە گرنگی دانەکەم ئاشکرایە، توێژینەوەی بوون، الوجود، سروشتی بوون و ڕاستی و بنەما و هۆکارەکانی باس دەکات، واتە دروستکراو و دروستکەر، توێژینەوەی زانین ئەو ڕوانگانە باس دەکات کە فەیلەسوفەکان وتوویانە لەسەر چۆنیەتی بەدەرخستنی زانیاریەکان و شێواز و ڕادەی ڕاستیەکانی ئەو پرسیارانەی کە نائارام و سەرگەردان و دوودڵی کردوویت لەم دوو توێژینەوە سەرەتاییەدا کۆدەبنەوە. بەڵام توێژینەوەی بەهاکان کە لە ڕاستیەکانی جوانی و ناشیرینی و چاکە و دژواری دەدوێت و ئەوانەی لەم چەشنەن زۆر پەیوەست نین بە پرسیارەکانتەوە. حەیران، لە ڕاستیدا ئەو شتانەی کە بیرمی گیرۆدە کردووە و پەنگ دەخواتەوە لە توێژینەوەی بووندا خۆی دەبینێتەوە نەوەک لە شتی تردا. پێویست بە درێژە باسی توێژینەوەی زانین ناکات. شێخ، ئەزانم تەنها مەسەلەی میتافیزیکی گیرۆدەی کردوویت. میتافیزیکا واتە ئەو شتەی کە لە سروشت بەدەرە. ئەمەش زاراوەیەکە فەیلەسوفەکان و نووسەرە ڕۆژئاواییەکان بەکاریان هێناوە لە جێگای زانستی بیر و باوڕدا، سەرچاوە، عەقیدە، اهل السنە والجماعە، تالیف محمد ابراهیم. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. بەڵام توێژینەوە و باسی لەسەر ناکرێت بەبێ تیشک خستنە سەر توێژینەوەی زانین، چونکە باسەکەمان بیرۆکەی چەندەها زانایانە کە وتراوە بۆ شیکردنەوەی بابەتە میتافیزیکیەکان ڕێک و دروست نابێت بەبێ لێکۆڵینەوە لە ڕێگاکانی زانین و شێوازەکانی و بۆ زیاتر دڵنیابوون لەو ڕاستیانەی کە بەدوایدا وێڵین. حەیران، کەواتە لە مەسەلەی میتافیزیکیدا توێژینەوەی زانین لە خزمەتی توێژینەوەی بوون، مبعث الوجود، دایە و ڕێگایەکە بۆ بەرجەستەکردنی ڕاستیەکان. شێخ، ئەمە ڕاستە. حەیران، کەواتە گڕۆکی فەلسەفە مەسەلەی میتافیزیکیە. شێخ، ئەمە ڕاستە. ناوەڕۆکی فەلسەفە هەمیشە بە بەردەوامی بریتیە لە گەڕان بە دوای خوادا. پاشان شێخ لە ژێر بالیفەکەیدا کتێبێکی گەورەی دەرهێنا و وتی با دەست پێ بکەین. حەیران، ئەم کتێبە چییە گەورەم؟ شێخ، ئەم کتێبە باسی ئەو بیرمەندانە دەکات کە دەربارەی خودا دەکۆڵنەوە. حەیران، ناوی چییە؟ شێخ، فەیلەسوفەکانی یۆنان. حەیران، چۆن بەڕێزتان دەڵێن کتێبی ئەو بیرمەندانەیە کە بەدوای خودادا دەگەڕێن؟ شێخ، بەڵێ پەیوەستە بە خاوەن بیریارەکانەوە کە وێڵن بەدوای خوداوەندی ڕاستەقینەدا. ئەی پێم ڕانەگەیاندی ناوەڕۆکی فەلسەفە گەڕانە بەدوای خودادا. حەیران، لە وتەکانی پێشینانی فەیلەسوفە یۆنانیەکان چەند شتێکم خوێندۆتەوە کە بێباوەڕیان بە خودا لەخۆ گرتووە. شێخ، بەڵێ بێباوڕن بە خوداکانی یۆنان، بەڵام وێڵن بەدوای خودای ڕاستەقینەدا. هەندێکیان خودای ڕاستەقینە دەدۆزێتەوە، بەڵام هەندێکی تریان عەقڵ و ئەندێشەکانیان مەزەندەی ناکات، کەوا لە هەندێکیان دەکات کە لە ڕاستیەکان دوور بن، بۆت ڕوون دەبێتەوە کە بیر و ڕاکانیان ژیری و دڵسۆزی لەخۆ گرتووە، سەرنجەکانیان بۆ گەردوون ساکار و سەرسامە، لەگەڵ ئەوەی تروسکایی ڕێگای ڕاستی تیا بەدی دەکرێت لەناو تاریکاییەکانی نادیار و نهێنی و هاودژی و دوودڵی و سەفسەتدا. فەتالیس بە بیرۆکەی ئاڵۆزی درۆیینە، العقیدە الکاذبیە، دەست پێ دەکات، کە بەردەوام لەگەڵ عەقڵی هەموو فەیلەسوف و مرۆڤەکاندا پەیوەستە. جیهان وا بەدی دەکات کە ناشێت لە نەبوونی ڕووتەوە دروست کرابێت، لە ڕاستیدا هەموو سەرەتایەک بریتییە لە گۆڕان. کەواتە پێویستە گریمان ئیفتیڕاضی ئەو ماددە سەرەتایە هەربوویە ئەزەلی بکەین. ئەزەلی واتە خوای گەورە هەربووە لە ڕابردوودا و هەر دەشبێت لە داهاتوودا و نەمانی بەسەردا نایەت هەروەکو اللە سبحانە وتعالی لە سوڕەتی الرحمن ئایەتی 26 بۆ 27 دەفەرموێ، کل من علیها فان. ویبقی وجه ربک ذو الجلال والإکرام. کە هەموو بوونەکانی لەسەر دروست بووە، کە ئەویش ئاوە، ئەوەی کە وای لێ کردووە ئاو هەڵببژێرێت توێژینەوەکانی بوونە بۆ ماددەیەک کە توانای گۆڕانکاری و شێوازکاری هەبێت، دەیبینی ئاو دەتوێتەوە و دەبێتەوە بە سەهۆڵ ڵاکاتی بەستندا و دەگۆڕێ بۆ هەڵمێکی بێ گەرد، جارێکی تر دەبێتەوە بە ئاو. بینی کە شێ مەرجێکە بۆ ژیان و بڕوای هێنا کە ئاو لەبەر ئەوەی ئەم هەموو سیفەتانەی گرتۆتە خۆ بناغەیە بۆ هەموو بوونێک. بەڵام ئینکسمینس دەبینێت هەوا لە ئاو زیاتر بەتواناترە بۆ گۆڕانکاری بە ساردکردنەوە دەبێتە ئاو، بە گەرمکردن دەبێتە هەڵم. با زیاتر گۆڕانکاری دەگەڕێتەوە بۆ هەوا پێی وابوو گۆڕانکاریەکی زۆرتر دەیکاتە ئاگر کە خۆر و مانگی لێ دەکەوێتەوە چڕیەتی دەبێتە هەور ئینجا دەبێتە ئاو گەر چڕیەتی زیاتر بێت دەگۆڕێ بۆ گڵ و بەرد هەروەها بینی کە پێویستیەکی ژیانە باوڕی هێنا کە بناغەی هەموو بوونەوەرە. بەڵام ئینکسمیندەر کە بیرۆکەکانی قوڵتر دەبنەوە هەرچەندە ڕووکەشانە زیاتر بێفەڕی پێوە دیارە دەڵێت، وتەکانمان بۆ ئاو و هەوا یەکناگرێت لەگەڵ سیفاتی هەموو شتێکدا، ئاو سیفاتی خۆی هەیە، هەروەها گشت بوونەکانی تر سیفاتی تایبەتمەندی خۆیان هەیە. جێی بڕوا نییە کە هەموو بوونەکان لەگەڵ جیاوازی سیفاتیان لە یەک بنەڕەت دروست بووبن، کە جودا بکرێنەوە بەهۆی سیفاتی تایبەتمەندی خۆیانەوە. لێرەدا عەقڵی ساغ زۆری لێکرد کە بڵێت بناغەی هەموو بوونەکان ماددەیەکە نە شێوەی هەیە نە کۆتایی نە سنوور. حەیران بەڕاستی توێژینەوەی ئەنکسمیندەر لە شتێک دەکۆڵێتەوە کە دەشێ بگونجێت لەگەڵ ئەم بوونەوەرە جۆراو جۆرانەدا. پێچەوانەی تێکڕای هەموو توێژینەوەکانی ترە. لە شێواز و ڕاددەی وێنە و شێوە کە نیشانەی قووڵی بیرکردنەوەیەتی، بەڵام مانای چییە کە بە ماددە ناوی دەبات لە هەمان کاتدا دەڵێت نە شێوازی هەیە نە کۆتایی نە سنوور. شێخ، لێرەدا ئەو ڕاستیانە بەرجەستە دەکەیت کە پێم ڕاگەیاندی. ئەم فەیلەسوفە سەرەتاییە بڕ و بەهانەیان لە بێ باوڕیان بە خوداکانی یۆنان قەبووڵە. لە توێژینەوەیان بۆ عەقڵی ڕەها لەسەر ڕاستین بۆ سەرچاوەی جیهان عەقڵ و ژیریان باوەڕی نەدەهێنا کە ئەم گەردوونە لە دروستکراوی ئەو خوداوەندانە بێت کە سیفاتی ڕەوشت و دژواری مرۆڤیان لەخۆ گرتووە، سەرخۆشی و درۆ و فێڵبازی و داوێنپیسیان سیفات بێت، جا دەستیان کرد بە گەڕان و لێکۆڵینەوە بە دوای خودای ڕاستەقینەدا. کە هیچ شتێک لێی نەکا و لێی نەچێت. لیس کمثله شیء، بەبێ هەستکردنیان. بەڵام فیثاگۆرس ئەم بۆچوونەی پەسند نەکرد، چونکە تەنها لە ڕووی سروشتیەوە بنەماکانی گەردوونی شی کردەوە، هەر بۆیە ڕووی کردە لێکدانەوەی ماتماتیکیانە، لەگەڵ لایەنگرەکانیدا وتیان، ئاو و هەوا و هەموو ماددەکان هەر چۆنێک بن ناگونجێن ببنە سەرچاوەیەک بۆ ئەم جیهانە کە لە گەڵێک شتی جیاواز لە یەکتر پێک هێنراوە گەر ماددە بێت یان ماددە نەبێت پێویستە لەسەرمان لە شتێک بکۆڵینەوە کە سیفەتێکی گشتی هەبێت هەموو شتێکی لەخۆ گرتبێت چ ماددە یاخود جیاواز لەو. هیچ سیفەتێک نییە کە هەموو جیهانی لەخۆ گرتبێت جا گەر ماددە بێت یاخود ماددە نەبێت. بێجگە لە سیفەتی ژمارە، العدد، ئێمە ئەتوانین ئەندێشەی هەموو شتێک بکەین بەبێ ڕەنگ و بۆن و چێژ و قەبارە، بەڵام ناتوانین ئەندێشەی شتێک بکەین کە سیفەتی ژمارەی نەبێت. کەواتە ژمارە سیفەتێکی تەنهایی هاوبەشە کە هەموو بوونەکانی گەردوونی پێ سیفەت دەکرێت. تەنها هەر خۆشی شیاوە کە ببێتە سەرچاوەی جیهان، لەبەر ئەوەی هەموو شتەکانی گەردوون بریتی بوو لە ژمارەیەکی دووبارەوە بوو، ژماردنیش بریتییە لە دووبارەبوونەوەی یەک، کەواتە یەک بنەمای گەردوون و هۆکار و ڕاستیەکانیەتی. ئەم بیروڕا تەجریدیانەی کە پەنجی خواردۆتەوە لەناو ئەندێشەکانیاندا هەموو ئەو هەوڵدانانەمان بۆ بەدەر دەخات، کە کراوە بۆ گەیشتن بە بیری خواوەندی ڕاستەقینەی ڕووت کراوە لە هەموو سیفاتێکی ماددی گەر هەستی پێ بکەن یان هەستی پێ نەکەن. حەیران، ئایا لەلای فەیلەسوفە یۆنانیە کۆنەکان بیرۆکەی بوونی خودای تر هەبووە جگە لە خوداکانی خۆیان؟ شێخ، لەو ڕۆژەی کە مرۆڤ مرۆڤە بە عەقڵی بیرکەرەوە جیاکراوەتەوە. زەوی بێبەش نەبووە لە بیرۆکەی بوونی خودای ڕاستەقینە. ئەمە ئەگز نۆڤنس کە یەکێکە لە فەیلەسوفە سەرەتاییەکانی یۆنان، هەر وەک هاوزەمانی خۆی ئەفسانە یۆنانیەکانی لەخۆ دوورخستەوە کە دەیانوت خوا وەک ئادەمیزاد جەستەی هەیە، گاڵتەی بە خوداکانیان دەهات کە دەخوات و دەخواتەوە، لەدایک دەبێت و دەمرێت، دەیوت خەڵکی خۆیان ئەم خوداوەندانەیان دروست کردەوە و لەسەر شێوە و ئەندازەی خۆیان وێنایان کردووە، گەر گا و شێر و ئەسپ وێنەکردنیان بزانیایە خودایەکیان لەسەر شێوەی گا و شێر و ئەسپ بۆ دروست دەکردین، نەخێر و نەخێر خودای تر نییە جگە لە یەک خودا. کە لە هەموو بوونەکان بەرزترە لەسەر شێوازمان دروست نەبووە، بیرناکاتەوە وەک بیرکردنەوەکانی ئێمە بەڵکو خودا هەمووی هەر بیناییە، هەمووی هەر بیسەرییە، هەمووی هەر فیکرە. ئەگز نۆڤنس باوڕی وایە کە حەقیقەتی ئەم خودا گەورە تەنهایە هەرگیز عەقڵمان دەرکی پێناکات. لەسەر ئەمە بیرۆکەی بەنرخی داڕشت کە 1000 ساڵ لە مێژووی میتاڤیزیکیدا بەرەو پێش بازی پێدا، کە دەڵێت هیچ ئادەمیزادێک ناتوانێت پێناسەی خودا بە وردی بکات، هەتا ئەگەر ڕێک کەوت خوازیار بوو ڕاستی هەموو ڕاستیەکان لە وەسفی خودادا بە ئادەمی زاد بڵێت، چونکە مرۆڤ خۆی پێ نازانێت لە وتەکانی کە تا چ ڕاددەیەک ڕاستە. حەیران، گەورەم، لە وتەکانت تێدەگەم. کە ئەگز نۆڤنس بەم وتەی لە مێژووی میتافیزیکیدا بەرەو پێش بازی داوە. فەلسەفەش بە باوڕهێنان بە بوونی خودا کۆتایی پێ هات. گەر کێشەکە بەم جۆرەیە تکا لە شێخی بەڕێزم دەکەم کە من و خۆیشی ئاسوودە بکات لە ناماقوڵی بیروباوڕی فەیلەسوفە سەرەتاییەکان کە لە پیشاوەر هەندێکم لێ خوێندۆتەوە هەروا بەرەو فەلسەفەی نوێم ببات. شێخ. تکام لێ کردیت بە ئارام بیت، ئێستاش ئەم ئامۆژگاریەت بۆ دووپات دەکەمەوە، کە هیچ سوودێک نابینیت بە یەک هەنگاو بتگەیەنمە ئاکامی ئەو کۆتاییانەی کە فەیلەسوفەکان پێی گەیشتن کە تۆی سەرقاڵ کردووە، بێ ئەوەی ئاگادار بیت لە کۆششی فەیلەسوفە سەرەتایی و ناوەندیەکان. لەوانەیە بیروڕای فەیلەسوفە کۆتاییەکانت بە دڵ نەبێت، هەروا یەکێک پێت ڕابگەیەنێت کە هەموو ڕاستیەکان لای بیروڕای فەیلەسوفە سەرەتاییەکانە، ئەوکاتە دوودڵی و سەرسامیەکەت بۆ دەگەڕێتەوە و تێگەیشتنی تەواوی کۆتاییەکان بەدەست ناهێنیت بەبێ تێگەیشتنی زانستەکانی پێشوو. تکا دەکەم بە ئارام بیت. حەیران، ئێستا تێگەیشتم دانایی شێخی گەورەمان لە پێکەوە بەستنی زنجیرە بیروڕاکان تکا دەکەم لێم ببوریت. شێخ، ئینجا بارمیندس بڕوا دەهێنێت کە ئاو، هەوا، ژمارە یان هەر چ شتێکی تر ناگونجێت کە ببێتە سەرچاوەی هەموو شتێک، لەبەر ئەوەی ئەم شتانە لە گۆڕانکاریدان، ئێمەش تەنها لە سیفەتە ڕووگەشەکانیان دەکۆڵینەوە. ئەم سیفەتانەش بەرەو گۆڕان و لەناوچوون دەچن، تەنها سیفەتێک نەبێت کە ئەویش سیفەتی بوون، الوجودە، هەر ئەم بوونە هەمیشەییە کە دەشێت بیکەینە سەرچاوە بۆ هەموو بوونەکان. حەیران، ئەم بوونە، الوجود، چییە؟ چی دەوێت؟ مەبەستی لە وجود چییە؟ شێخ. بارمیندس بۆمان وەسف دەکات کە بوونێکی هەمیشەیی، ئەزەلییە، نە دەگۆڕێت و نە لەناو دەچێت، نە ڕابردووی هەیە و نە ئایندە، بەڵکو هەمیشەیی و هەتاهەتایی لەخۆ گرتووە، کە نە دەجولێت و نە بەش بەش دەکرێت، چونکە جولە وێنەیەکە بۆ گۆڕان کە تەواوە هیچ بوونێکی تر لە دوایدا نایەت. بۆ زانیاری زیاتر اللە سبحانە وتعالی لە سوڕەتی الحدید دەفەرموێ، هو الاول والآخر والظاهر والباطن وهو بکل شیء علیم، هەروەها پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی، اللهم انت الاول فلیس قبلک شیء وانت الاخر فلیس بعدک شیء، ئیمامی موسلیم گێڕاویەتیەوە. واتە، ئەی خوایە هەر تۆ هەبووی هیچ کەس پێش تۆ نەبووە، هەر تۆش هەتاهەتایی دەمێنی و کەس دوای تۆ نابێت. حەیران چۆن بوون ڕووتە لە جوولە و گۆڕان، لە کاتێکدا ئێمە دەبینین ئەم شتانە دەگۆڕێن و دەجوولێن، شێخ ئەم شتانەی کە ئێمە دەیبینین و هەستی پێدەکەین بارمدیس بە بوون الوجودی دانانێت. بەڵکو بە ڕووگەشێکی خەیاڵاوی دادەنێت، چونکە لەناو دەچێت و نامینێت. بەڵام بوون نەمرە، هەروا لەبەر ئەوەی گۆڕانی بەسەردا دێت، گۆڕانیش پێویستی بە کۆبوونەوەی بوون و نەبوون هەیە، کە ئەمەش مەحاڵە. حەیران، من تێناگەم، ئایا بارمدیس دەیەوێت بڵێت کە یەکێتی بوون، وحدە الوجود، هەیە کە بوونەکان یەکگرتوون؟ شێخ، بەڵێ. حەیران، تەجرید بەم شێوە کارە دەکاتە سەر عەقڵ. لە ڕاستیدا ئەم فەیلەسوفانە نایانەوێت ئینکاری بوونەکان بکەن، بەڵام لە سەرچاوەیەکی تەواو دەکۆڵنەوە، چەسپاو، نەگۆڕاو، ڕووت بێت لە سیفەتە بوونەوەرییەکان. دەگونجێت دروستکەر بێت بۆ بوونەکانی فەلسەفەکانی بارمدیس، کە ئەمەش لە خۆیدا لێکۆڵینەوەیە بەدوای خوادا، بێ ئەوەی فەیلەسوفەکان بیانەوێ و هەستی پێ بکەن. لە پاش بارمدیس مەلیسوسی قوتابی هات و پشتگیری بیروڕای مامۆستاکەی کرد و وتی، ئەم بوونە بێ کۆتاییە و ژیانێکی ژیرە، ئەگەر گوێبیستی بەڵگەکانیان بیت کە دەیهێنێتەوە بۆ هەمیشەیی و هەتاهەتایی و بێ کۆتایی و نەجولاوی بوون کە ژیانێکی ژیرە، ئەو کاتە لەگەڵمدا دەتوت عەقڵی ئەم فەیلەسوفانە لێکۆڵینەوە و توێژینەوەیان کردووە بۆ دۆزینەوەی خودای تاک و تەنها، بیانەوێت یا نەیانەوێت. هەروا دەڵێیت هەموو پەیدابوویەک پێویستی بە سەرەتایەک هەیە، بەڵام بوون پەیدابوو نییە، چونکە گەر پەیدابوو بوایە لە نەبوونەوە دەکەوتەوە کەواتە بوون بێ سەرەتایە، هەر شتێک سەرەتای نەبێت کۆتایی نابێت، لەبەر ئەوەی بێ کۆتای و بێ جولەیە، چونکە هیچ جێگایەک لە دوایەوە نییە هەتا بۆی بجولێت. هەروا نەگۆڕە، چونکە گەر بگۆڕێت دەبێتە زیاتر لە یەک، کەواتە یەکە، هەمیشەییە، هەتا هەتاییە، زیندووە، ژیرە، نەگۆڕە، کەواتە حەیران، ڕامێنە. هرقلیت هات کە ڕاڕابوو لە بیروڕاکانیدا لە نێوان بیروڕای تەجریدی و بیروڕای سروشتیدا لەنگەری گرت و وتی، ئەم شتانەی کە بەم شێوەیە دەیبینین لە گۆڕانێکی هەمیشەیی و بەردەوامدایە، بۆ یەک چرکە جێگیر نابێت لەسەر شێوازی خۆی، ئەم جێگیریە ڕێژەییەی کە دەیبینین خەیاڵە، دەستەوەستانی ئێمەیە بۆ دیدی گۆڕانکاری، لەمانەوە خەمڵاندی کە تەنها شتێک لە یەک ساتدا بوون و نەبوونی هەیە، ئەم یەکگرتنە کاتیەی نێوان بوون و نەبوونە. گۆڕانکارییە کە حەقیقەتی بوونە. بەڵام هیرقلیت لە ڕاڤەکردنی بۆ گەردوون لەسەر ئەم خەیاڵە جێگیر نابێت، بەڵکو پەنا دەباتە بیروباوڕە کلاسیکییە سروشتییەکان. دەڵێت گەردوون لە ئاگر دروست بووە و گۆڕاوە بۆ هەوا، هەواش گۆڕاوە بۆ ئاو، ئاویش بۆ وشکایی. دووبارە وشکایی دەبێتەوە بە ئاو، دەگۆڕێتەوە بۆ هەوا، دووبارە بۆ ئاگر. باوڕی وابوو کە ژیانی ئاژەڵ بێ گەرمایی نابێ، لەبەر ئەوە وتی، گیان ڕۆح بریتییە لە ئاگر. ئەمبدوقلیس فەیلەسوفی چوار توخمەکان لە پێشدا ویستی ڕایەکانی نێوان باریمدیس و هیرقلیت یەک بخات، لەبەر ئەوە وتی، بوون لە چەند گەردیلە پێکهاتوون. وتەکانی بارمدیس کە لەسەر وەسفی بوونە وتویەتی بەوەی کە نە زیاد دەبێت و نە کەم دەکرێت بەسەر گەردیلە دەچەسپێت. وتەکانی هیرقلیت لەسەر گۆڕانکاری بەردەوامدا بەسەر قەوارەکاندا الاجسام دەسەپێت لە ڕووی گۆڕاندنی شێوازەکانیەوە. لە پاشدا ویستی ڕایەکی ناوەند وەرگرێت لە نێوان ئەم دوو بیرۆکەیەدا. یەکەم بیرۆکە، گەردوون لە یەک ماددە پێکهاتووە کە گۆڕانکاری لەخۆ گرتووە، وەک، ئاو، هەوا، ئاگر. دووەم بیرۆکە، ماددەی بوون، الوجود، سیفەتی گۆڕانی نییە. لە ئاکامی ئەم دوو وتەیەدا بیرۆکەی توخمە چوارینەکان دانا کە پەیڕەو کرابوو هەتا سەدەی هەژدەی میلادی. پێی وابوو کە بوون لە چوار توخم پێکهاتووە کە ئەمانەن، خاک، ئاو، ئاگر، هەوا. پێکهاتەی هەموو شتێکی ئەم گەردوونەش بریتییە لە تێکەڵەی ئەم چوار توخمە. بوونی جیاوازی لە نێوانیاندا بەهۆی جیاوازی ڕێژەی ئەم چوارەیە تیایاندا. لێرەدا بەدەر دەکەوێت کە ئەم دووقڵس هاوبیری زانستەکانی سەردەمی خۆی بووە، بەڵکو دەتوانین بڵێین پێش سەردەمی خۆی کەوتووە لە دانانی بیرۆکەی، المبدأ الذری. بەڵام کاتێک دەدوێت دەربارەی ئەو هێزەی کە ئەو گەردیلانە دەجولێنێت بە بیرکردنەوەیەکی ساغ دەستپێدەکات و بە ئەندێشەیەکی نەزۆک کۆتایی دەهێنێت. لە کاتێکدا کە دەڵێت ماددەکانی گەردوون مردن و ژیانیان تیانیە و لە خودی خۆیانا بێ جولەن، پێویستە باوڕ بهێنین کە ئەو جولانە هێزێکی دەرەکی پاڵیان پێوە دەنێت، دەبینین خۆی دەدا بەلای خەیاڵ و دەڵێت، جولەی ماددە بریتیە لە بەیەکگەیشتن و لێکدابڕان، کە هەردووکیان پێچەوانەی یەکن و لە یەک هێزدا کۆک نابن، بەڵکو پێویستە دوو هێزی کاریگەر هەبێت، یەکێکیان پاڵ پێوەنەر و ئەوی تریشیان ڕاکێشەر، ئەم دوو هێزەش بریتین لە خۆشەویستی و ڕق و قین. هێزی چوار توخمەکە بە هێزی خۆشەویستی بەیەکەوە پەیوەست بوون، هێزی ڕق و قین کردی بە چوار لەت، ئینجا خۆشەویستی هێزی خۆی کۆکردەوە و چوار توخمەکەی لێک دا و ئەو شتانەی لێ پێک هات کە دەیبینین. حەیران، ئەی ئەم هێزی خۆشەویستی و ڕق و قینە لە کوێوە هات؟ شێخ، دەتەوێت لە باسێک بکۆڵیتەوە کە لە ئەندێشەوە کەوتۆتەوە؟ ئەم فەیلەسوفە بەمانەشەوە نەوەستا بەڵکو باوڕی وابوو کە خواکان و بەندەکانیان لەم چوار توخمەدا پەیدا بوون، بەڵام توخمی ئاو و هەوا زیاتر پەسند دەکات. خودای ئاگر زفس، خودای هەوا هیرایە، خودای خاک ئارکۆسە، ئاویش خودای چوارهەمینە کە بە نستیس ناو دەبرێت. کاتێک دێتە گریان فرمێسکەکانی وەک شەونم دەبارێتە سەر زەوی بە چەشنێک کەوتۆتە ناو گێژاوی و ڕێنەکانیەوە کە هەموومانی بە خودا دائەنا. کەوا دەیوت خودی ئادەمیزاد لە خۆیدا خودایەکی هەڵەیە. وای لە چارە نووسراوە کە دوور لە جێگای بەختەوەران نیشتەجێ ببێ. لە قەوارە و شێوازێکی نەماندا خۆی دەنوێنێ. جەستەی زیندوو سەر بە بێ مل دەردەهێنن. بازوەکانیان بە بێ شان بەرز دەکەنەوە و چاویان بە بێ تەوێڵە دەڕوانێت. هێزی خۆشەویستی لە یەکتریان نزیک دەکاتەوە و دەیانکاتە ئادەمیزاد. حەیران، باسکردنی ئەم بیر و باوەڕە بێ فەڕانە نزیکە بمگێڕێتەوە بۆ جارانی دوودڵیم، تکا لە شێخم دەکەم ئەم لێکۆڵینەوانەم لێ بەدوور بخات. شێخ، نمایشکردنی ئەم وتانە بۆ خۆت تەنها لەبەر دەرخستنی پلەکانی عەقڵە بۆ گەیشتن بە دەرککردنی گەردوون و توێژینەوە لە هێزێک کە بیجولێنێت و بیبات بەڕێوە. ئەم توێژینەوە مایەوە بە درێژایی چەرخەکانی فەلسەفە کە کەڵێنێکی گەورەی گرتبوو لە مەسەلەکانی میتافیزیکیدا، بە ئارام بە، من بەرەو ئامانجت دەبەم. لە پاشدا دیموکریتس هات، ڕێبازی ئەتۆمی دەدرێتە پاڵ، ڕوونی کردەوە کاتێک کە وتی، ئەم گەردوونە لە ژمارەیەکی ئەتۆمی بێ کۆتایی پێکهاتووە کە لە یەکچوو و هاودەمن. هەمیشەیی و بێ کۆتایین، بە خۆیان دەجولێن لە بۆشاییەکدا، جا لە جولە و تێکەڵ بوونیان شتەکان پەیدا بووە و تێکڕای گەردوونی لێ دروست بووە، بەڵام جودایی سیفاتی شتەکانن لە ئاکامی بەیەک گەیشتنی ئەم ئەتۆمانە و هاودەم بوونیان و حاڵەتیان لە لەشدا و بەبێ جیاوازی دەرکەوتنیان لە چاوی بینەردا پەیدا دەبێت. بەهانەی بۆ بەردەوامیەتی و هەمیشەیی ئەوەیە چونکە بوون لە نەبوونەوە ئەگەر لە بۆشاییدا جێگیر نەبوایە توانای جولەی نەدەبوو. لێرەدا بۆی دەرکەوت کە لە گەردووندا سێ حەقیقەتی سەرەتایی هەیە کە ئەمانەن، گەردیلە، بۆشایی، جولە. حەیران، دروستبوونی جیهانی ماددی لە گەردیلە شتێک نییە کە لە عەقڵەوە بەدوور بێ. بەڵام کێ ئەم گەردیلانەی دروست کردووە و کێ دەیجولێنێت؟ شێخ، وەڵامی پرسیارەکەت بۆ دیموکرایتس نەنووسراوە، بەڵکو بۆ کەسانێکی تر، بەڵام بیرۆکەکانی ئەو دوور بووە لە بیرکردنەوەیەکی ساغ. کاتێک پێی وابوو کە جولەی گەردیلەکان لە ئاکامی پێویستیەکی کوێرانەیە کە پاڵ دەنێت بۆ جولە و بەیەک گەیشتن و چوونە ناو یەک و تێکەڵ بوون بۆ پەیدابوونی ئەم گەردوونە لە گیانەوەر و ڕوەک و بێ گیانەکان هەتا ڕوح و خواوەندەکانیش پێکهاتەی ئەم گەردیلانەن کە ئەم هێزە کوێرانەیە بەڕێوەیان دەبات. لە دوای دیموکریتس ئەناکسا کۆرس هات. بیرۆکەی پێویستی کوێرانەی پووچەڵ کردەوە و گاڵتەی پێ هات. وەک خاوەن باوەڕێکی بەرز وتی، مەحاڵە هێزێکی کوێرانە بتوانێت ئەم جوانکاری و یاسایە بخاتەوە، کە هەردووکیان لەم جیهانەدا ڕوون و دیارن، چونکە هێزی کوێرانە تەنها گێژاو دەنێتەوە، ئەوەی کە ماددە ئەهاوێتە جموجۆڵ عەقڵێکی کاملی بینای دانایە. حەیران، ئەمە زۆر گرنگە. ئایا دەکرێ ئەناکسا کۆڕس بەم وتانەی مەبەستی بێ کە بوونی خوا بسەلمێنێ؟ شێخ، نازانم ئەی حەیران هیدایەتی خودا بۆ بەندەکانی لەسەر زمانی پێغەمبەرەکانی لا یۆنانیەکان و فەلسەفەکانیان دێرین ترە، بەڵکو من بە پەسندی دەزانم کە زۆربەی فەلسەفە دێرینەکانی میسڕ و هیند و چین پاشماوەی پێغەمبەرانی پێشینەن کە مێژوو لە یادی کردوون و خاوەنەکانیان لە ڕێزی فەیلەسوفەکان دانراوە کە لەوانەیە پێغەمبەر بووبن یا پەیڕەوانیان بووبن لە وتەکانی ئەناکسا کۆڕس وا بەدەردەکەوێت کە دەور و خولی باوڕهێنانی ڕاستیدا بێت. کاتێک هەستی کرد بە ژیری و هۆشمەندی خۆی کە یاسای بێ هەڵەی ئەم گەردوونە دەبێت لە لایەن عەقڵێکی داناوە دانرابێت. هەر لەبەر ئەم هۆکارەیە کە بە یەکەم کەس دەژمێردرێت بۆ کردنەوەی دەرگای فەلسەفەی ڕوحی لە دانانی بیرۆکەی گەڕان بە دوای ڕاستیدا. هەر ئەمەیش وای لە ئەرستۆ کرد کە بڵێت، ئەناکسا کۆڕس تەنها کەسێکە لە پارێزگاریکردنی کامڵی ژیری بەرامبەر وڕێنەکانی فەیلەسوفەکانی پێش خۆی. حەیران، سوپاس بۆ خوا کە گەیشتینە سەرەتاییەکانی فەلسەفەی بەرزی دوور لە وڕێنە. شێخ، گومانی تێدا نییە کە فەلسەفە بە هەنگاوە سستەکانی بەرەو ڕاستی دەڕوات، هەندێ جاریش کۆمەڵە گوماندارێک دەبنە کۆسپ و ئاستەنگ لە ڕێیدا وەک کۆمەڵەی سوفستائیەکان کە نزیک بوو بەهۆی موناقەشە گیری سەرسوڕهێنەر و بێفەڕیان بیرکردنەوەیەکی ساغ لەناو بەرن. حەیران گوێبیستی وشەی سەفستە بووم کە مەبەست لێی وتووێژی هەڵخەڵەتێنەرە. شێخ، بەڵێ. سەفستە لە وشەی سوفستائیەوە هاتووە. سۆفستائی ڕێبازی کۆمەڵێکە کە دەستەباڵا بوون لە فێرکردنی خەڵک لە هەڵگێڕانەوەی ڕاستیەکان. بەهۆی موناقەشە گیری درۆیینەیانەوە ناوەکەی لە وشەی سوفیستەوە هاتووە کە لە وشەی یۆنانیدا مانای وشەی مامۆستا دەبەخشێت کە لە هەر بەشێکی پیشەسازی و زانیاریدا تا وای لێهات ئەم وشەیە بەسەر ئەو مامۆستایانەدا سەپا کە ناویان دەرکرد بە سەفستائی. عەرەبیش لە وشەی سۆفیستەوە سەفسطە یان داتاشی. ئەمانە ڕێبازێکی فەلسەفەی زانراویان نییە و هیچ بیروباوڕێکیان نییە هەتاوەکو فەلسەفەی ڕوحی پێچیانەوە ببەستێت کە وێڵە لە دووری ڕاستیدا، بەڵکو کۆمەڵێک مامۆستا بوون لە وڵاتی یۆناندا. لە بارودۆخێکی نا ئاساییدا بەدەرکەوتن کە شەپۆلی شک و بێباوڕی بە خواکانی داستانەکانیان داپۆشیبوون، لە هەمان کاتدا شەپۆلێکی دیموکراسی دەرگای پلەوپایەی بۆ خەڵکی کردبۆوە. بەهۆی چەواشەکردنی جەماوەرەوە دانا و لێهاتوو بوون لە فێرکردنی خەڵک بۆ هونەرەکانی ڕەوانبێژی و خوتبە و موجادەلە و قسەی نەخشین. شانازیان بەوەوە دەکرد کە لە توانایاندایە پشتگیری بیروڕا و دژەکەی بکەن، بەردەوام بوون لەم سەرلێشێوانەدا، نزیک بوو ڕێبازەکەیان هۆکارێک بێت بۆ ڕووخاندنی بنچینەکانی زانین و عەقڵ و تێکدانی ڕەوشتی چاک. بەناوبانگترینیان بڕوتە کوڕاسە کە دانەری ئەو بنەمایەیە کە بێفەڕی و پووچی سوفستائیەکانی تێدا دەبیندرێتەوە، بە وتە بەناوبانگەکەی کە دەڵێت. ئادەمیزاد پێوەری هەموو شتێکە. زانا و فەیلەسوفەکان وای دەبینن کە ڕاستیەکان بەهۆی عەقڵەوە دەرک دەکرێن نەک بە هەست، چونکە هەست هەڵخەڵەتێنەرە. لەو ماوەیەدا بڕوتە کوڕاس پەیدا بوو ئینکاری زانستی دەکرد بەهۆی عەقڵەوە باوڕی وابوو کە هەست تەنها سەرچاوەیەکە بۆ زانین. لە کاتێکدا بەهۆی جیاوازی قەوارە و تەمەنیان خەڵک جیاوازن لە هەستدا. لەبەر ئەوە مەحاڵە دەرک کردنی ڕاستیەکان، هەر کەسێک شتێکی دەرک کردایە بەڕاستیان دەژمارد، هیچ شتێک نەبوو کە ناوی هەڵە بێت، چونکە لای وابوو هەموو ڕایەکی دەرککەر و هەستدار ڕاستە. عەرەب ئەو بیر و باوڕەی کە دەڵێت ئادەمیزاد پێوەری هەموو شتێکە ناونا عەندییە، واتە باوەڕهێنانی تاکە کەسێک بەو ڕایانەی کە هەیەتی. پاشان گورگیاسی سوفستانی بیرۆکەی بەدەر کەوت، سوفستائی گەیاندە ئەو پەڕی بێفەری و وڕێنە و بەڕەڵڵایی، وای لێهات بە یەک کەڕەت ئینکاری بوونی هەموو شتێکی کرد. لای وابوو مەحاڵە زانین و تێگەیشتن و یەکترناسین لە نێوان خەڵکدا. ئەی حەیران، ئەبینیت ئەم وڕێنانە زۆر لەوە نزمتر و لاوازترە کە بکەونە توێژینەوە و باسەکانی فەلسەفەوە. تەنها ئەو چاکەیەی هەبوو کە زەمینە خۆشکەر بوو بۆ پەیدابوونی سوکرات، سوقرات. حەیران، چۆن ئەم وڕێنانە سوقراتی دانای خستەوە؟ شێخ سوقرات خۆی دامەزرێنەر و دانەری بنەماکانی فەلسەفەی زانین بووە، کە تا ئێستاش لەگەڵ جیاوازی ڕووەکانی موناقەشەگیری دەربارەی لە 2000 ساڵ لەمەو پێش بەسەر هەموو عەقڵێکی ساغ و ڕاست زاڵە. هەموو ئامانجێکی سوقرات لە فەلسەفەدا ئەوە بوو کە ڕێڕەوی زانین لەسەر بناغەی عەقڵ دابڕێژێت و پایەکانی ڕەوشت بەرزی بچەسپێنێت لە دڵ و دەروونی خەڵکدا لەسەر بناغەی ئەو ڕاستیەی کە بێ گومانە. ئەم فەیلەسوفە پیرۆزە کاتێک دەیبینی کە ڕەوشتی بەرزی خەڵکانی هاوزمان و هاودەمی بەرەو ڕووخان و نەمان دەچێت لەبەردەم فڕوفێڵی سوفستائیەکان کە ئینکاری عەقڵ و حەق و ڕاستیەکان و ڕەوشت بەرزیان دەکرد بەوەی کەوا ڕێڕەوەکانی زانینیان دەگەڕاندەوە بۆ هەست. سوقرات خوازیار بوو ڕێڕەوەکانی زانین بگەڕێنەوە بۆ عەقڵ و مەردوم بە گشتی و بەبێ جیاوازی لەسەر ئەحکامەکانی عەقڵ بەندن، تا بەمە بگاتە دانانی سنوورێک و پێناسەیەکی چاک بۆ ڕەوشتی بەرز. دوای سوقرات ئەفلاتونی بەناوبانگی قوتابی سوقرات پەیدا بوو. پشتگیری تیۆری زانین ی کرد کە مامۆستاکەی دایڕشتبوو. زیاتر چەسپاندی، بەڵام تێناگەین بۆچی ئەم زانیاریانەی لەسەر بنەمای نموونەیی المثل دانا، مەبەستی چییە لە نموونەی المثل؟ دەڵێت مانا گشتیەکان ناتوانرێت بە هەست دەرک بکرێت، بەڵکو بەهۆی عەقڵەوە دەرک دەکرێن، بۆنموونە جوانی و ناشیرینی دوو مانان کە لە زۆر شتی جۆراوجۆر و جیاواز لە ڕوخسار و شێوازیاندا دەرکیان پێ دەکەین، بەڵام کێ پێمانی ناسان کە هەندێک لەو شتانە هاوبەشن لە جوانیدا، هەندێکی تریان هاوبەشن لە ناشیرینیدا. بە هەست دەرکی ئەم هاوبەشیەمان نەکردووە بەڵکو بە عەقڵمان، ئەو عەقڵەی کە بەراورد دەکات لە نێوان شتە هاوبەشەکانی جوانی. ئەو کاتە عەقڵ بەرجەستەی جوانی دەکات، بەڵام بۆ ئەوەی عەقڵمان لە توانایدا بێت ئەم بەرەنگاری و بەراوردییە پێویستە بیرۆکەیەکی ڕەسەنی پێشینەی هەبێت لەسەر جوانی و ناشیرینی، هەتا ئەگەر وتمان ئەم بیرۆکەیە لە داهێنەری عەقڵمانە دەبێت بگەڕێینەوە بۆ سەفستایەتی پێشوو کە پێوەری ڕاستیەکان بە پێوەری تاکەکەسی ڕووت دەپێوێت. کەواتە پێویستە لەسەرمان بڵێین ئەم مانا گشتیانە بوونێکی ڕاستەقینەیان هەیە لە پشت عەقڵمانەوە، هەر ئەمانەیە کە ئەفلاتۆن بە نموونەیی، المثل، ناویان دەبا. هەروەها وتی خودی خۆمان پێش جێگیر بوونی لەناو جەستەدا لە جیهانی نموونەیی، المثل، دەژیا، لە پاش جێگیر بوونی لە جەستەدا جیهانی نموونەیی، المثل، لەبیر کرد. لەبیرچوونەوەیەکی کەم بە چەشنێک کە چاوی ئەکەوێت بە مانا گشتیەکانی جوانی و ناشیرینی نموونەیی دێتەوە یاد، بەهۆی بەراورد کردنەوە جوانی و ناشیرینی شت دەرک دەکات، هەروەها بە هەمان شێوە بۆ هەموو مانا گشتیەکانی ڕەوشت بەرزی و یەکسانی و چاکەکردن. زانست یادکردنەوەی نموونەیی المثلە. نەزانینیش لە بیرکردنیەتی. ئەزموونەکانی ژیانی ئەم دونیایە بریتییە لە ڕێگایەک بۆ بەئاگا هاتنەوەی عەقڵ بۆ ئەو زانینانەی کە لەوەو پێش لە جیهانی نموونەیی فێر بووە. حەیران، گەورەم، ئەم نموونەیە چین و ڕاستیەکان چییە؟ شێخ، ناحەقت نییە سەرسام بی. پێش تۆ ئەرستۆش سەرسوڕماو بوو. ئەفلاتۆن ئەم نموونەیەی بە چەندەها وەسف پێناسە کردووە، بە چەشنێک کە نە تێدەگەی نە گونجاویشە، جگە لەو وەسفانەی کە پەیوەستە بەو کارانەی کە لە زانستەکانی خودایە. ئەی حەیران! من ئەمە پەسند دەکەم کە دەربارەی نموونەیی دەڵێت نموونەیی ماددی نییە، بەڵکو چەند مانایەکی ڕووتە، توخمەکانی بوونی لە خودی خۆیدایە، نەک لە شتێک لا دەرەوەی ئەو بێت، هەر خۆی بناغەی هەموو شتێکە، پشت بە هیچ شتێکەوە نابەستێ، بەڵکو شتی تر پشتی پێ دەبەستێ. هەمیشەیی و نەگۆڕ و هەتا هەتاییە و جێگیر و تەواوە، پابەند نییە بە کات و شوێنەوە. ئەی حەیران، لەم وەسفانەوە تێناگەیت کە ئەفلاتۆن ئەیەوێت ئەو باسانە بەدەر بخات کە پەیوەستە بە زانینەکانی خوداوە. حەیران، ئایا ئەفلاتۆن باوڕی بە بوونی خودا هەبووە؟ شێخ، ئەفلاتۆن یەکەم فەیلەسوفە کە باوڕی بە خودا هێناوە وتویەتی، هەر خودا دروستکەری جیهانە، سەرپەرشتیاری کارەکانیەتی، بۆ ئەمەش چەندەها بەڵگەش دەهێنێتەوە گرنگترینیان بەڵگەی نیزامە کە ئەڵێت، ئەم جیهانە نیشانەیەکە بۆ ئەو پەڕی جوانی و یاساییدا، مەحاڵە لە ئاکامی هۆکاری ڕێککەوتن بێت، بەڵکو عەقڵێک دروستی کردووە تەواوە، خێرمەندە، هەموو شتێکی بە مەبەست و دانایی ڕێکخستووە. کاتێک ئەفلاتۆن ئەیەوێت ئەندێشە و چۆنیەتی وەسفی خودا بکات لە دروستکردنی ئەم جیهانەدا، گرێیەک دەبێتە کۆسپ لە عەقڵیدا، وەک چۆن عەقڵی هەموومان بە گشتی بێبەش نییە لەم گرێیە، ئەوکات ناتوانێت تێڕوانینی دروستکراوەکان لە نەبوون بکات و دەڵێت، هەموو شتێک پێکهاتەی ماددە و وێنەیە. هەر ئەم وێنەیە کەوا لە ماددە دەکات ببێتە شتێکی دیاریکراو. ئەمەش لە کاریگەری نموونەیی، المثل، کەوتۆتەوە کە سیفەت و شێوازێکی تایبەتی ئەداتێ. جا شت پێش ئەوەی وێنەی نموونەیی خۆی وەرگرێت ماددە بووە، کە نە سیفەتی هەبووە و نە شێواز، لە پاشدا لەسەر نموونەی خۆی دروست بووە. حەقیقەتی بوونی بەرجەستە کرد پاش ئەوەی کە نەبووبوو. ئەوەی کە سیفەتی نموونەکەی پێ دەبەخشێت و لە نەبوونەوە دەیهێنێتە کایەوە هەر خودایە. حەیران، من تێناگەم، چۆن ماددە پێش ئەوەی وێنە وەربگرێت نەبوو بووە؟ شێخ، نە تۆ تێدەگەیت و نە منیش. هەروەها ئەفلاتۆن خۆشی بەو عەقڵە ساغە و تەواو و بەرزە تێناگات کە چۆن شت لە یەک ساتدا ماددە و نەبوو دەبێت. بەڵام ئەم عەقڵە گەورە ڕاپێچ دەکرێ وەک هەموو عەقڵێکی گەورە چۆن ڕاپێچ دەکرێت بۆ چەسپاندنی ئەم وتانە بەهۆی نەتواناییمانەوە لە ئەندێشەکردنی دروستبووەکان لە نەبوونی ڕووت کە لە نموونە هێنانەوە هەڵخەڵەتێنەرەوە کە باڵی کێشاوە بەسەر هۆشماندا دەستمان کەوتووە وا ڕاهاتووە کە ئەندێشەی دروستکراو بکات لە نەبوو. ئەوان شتەکان دەبینن کە لە وێنەیەکەوە دەگۆڕێت بۆ وێنەیەکی تر، وا باوڕ دەکەن کە ئەم وێنانەی کە لە گۆڕان کەوتوونەتەوە وێنەیەکی دروستکراوی نوێن. موجادەلەی عەقڵی، الجدل العقلی، ڕایان دەکێشێ بۆ ئەندێشەکردنی ماددە کۆنەکان بە بێ وێنە، سەرسام دەبن لە وەسف کردنی ماهیەتی ئەو ماددەی کە بێ فۆڕمە و دەڵێن، ئەو ماددەیە بێ سیفات و شێواز و ڕەنگ و بۆن و چێژ و قەوارەیە، چونکە هەموو ئەو وەسفانە لە وێنەوە بەرجەستە دەبێت. کێشە توێژینەوەکانیان دەیانگەیەنێتە ئەوەی کە بڵێن ماددە لە نەبوونەوەیە، ئینجا عەقڵیان لە توانایدا نییە و ئەندێشەی دروستکردنی جیهان بکات لە نەبوونەوە دەڵێن خودا بێ سیفات و بێ شێوازی دۆزیەوە. هەروەها بینی نموونەی المثل ڕووتە، جا ماددەی لەسەر وێنەی نموونەیی پێک هێنا، واتە وێنەی دا بە ماددە و بووە شتێکی دیاریکراو. بە وتەکانیان ئەتگەیەننە ئەو باوڕەی کە بڵێن خودا ئەم جیهانەی لەو ماددەیە دروست کردووە کە لە نەبوونەوە پەیدای کردووە و ئەو وێنانەی پێ بەخشین کە لە زانستی ئەزەلی خۆیدا هەیە. بێجگە لەم بیرۆکەیە هەموو بیروڕایەکی تر ناپەسند و ناڕەوایە. هەر چۆنێک بێت ئەفلاتۆن باوڕی بە بوونی خودا هەبووە. دەرکی کردووە کە هەر خودا خۆی دروستکەر و بەڕێوبەری کاروباری ئەم گەردوونەیە. بە توانا و دانایی خۆی بەڵام کاتێک ویستی خۆی بهاوێژێتە نهێنی دروست بوون تووشی ساتمە و خلیسکان بوو. هەروەک چۆن ئەرستۆی قوتابیشی دووچاری بۆوە کە بە پێشەوای هەموو فەیلەسوفەکانی کە لە بوونی خودایان کۆڵیوەتەوە دەژمێررێ. حەیران. من ئەزانم کە ئەرستۆ پێشەوای هەموو فەیلەسوفە سەرەتاییەکانەوە هەر خۆشی دانەری زانستی لۆژیکە، المنطق، بە جۆرێک کە نازناوی مامۆستای یەکەمیان پێ بەخشیوە چۆن دووچاری هەڵە دەبێتەوە؟ شێخ، بەڵێ ڕاستە کە ئەرستۆ گەورەترین فەیلەسوفی سەرەتاییەکان بووە کە لە دۆزینەوەی بوونی خودا کۆڵیویەتیەوە یەکێک بووە لەوانەی کە باوڕیان بە بوونی خودا هەبووە. بەڵام کاتێک ویستی بکۆڵێتەوە لە نهێنیەکانی دروستکردنی ئەم گەردوونە دووچاری هەڵە بوو وەک ئەوانی دیکە کە دووچاری هەڵە هاتن گەر گوێبیستی بیرۆکەکانی بین سەبارەت بە زانست المعرفە سەرت سوڕ ئەمێنێ کە چۆن ئەم عەقڵە بەرزە دانایە دووچاری ئەو هەڵانە بۆتەوە. کاتێک کە دەڵێت دەرک کردنی هەستی یەکەم هەنگاوە کە بیرکردنەوە ئەینێت بەرەو زانین. گەر کۆمەڵێک لە دەرک کردنە کەمایەتیە هەستیەکان لە مێشک کۆ ببنەوە بیرەوەریەکان پارێزگاریان لێ بکەن ئەوە بیرکردنەوە دەچێتە قۆناغی دووەمیدا لە ئەزمووندا. کە پابەندە بە بەراوردکردنی شتەکان و زانینی پەیوەندیەکان و هۆکان و هۆکارەکانی، پاشان بیرکردنەوە دەچێتە قۆناغی سێهەمی کە بریتیە لە بیرکردنەوەی بیرۆکەیی بۆ گەیشتن بە توێژینەوە و وەرگرتن و ڕێگای خۆرسکی کە عەقڵ پابەندیەتی لەم قۆناغەدا لە درک کردنی هەستی بۆ ئەزموون پاشان بۆ بەراوردکردن و بیرکردنەوە و هۆکار و پێوەر و توێژینەوە و وەرگرتن و فەرمان دەرکردن کە ئەمانە هەمووی بەگشتی لە لۆژیکەکانی مەنتق ئەرستۆ دادەنرێ کە ئەرستۆ بنەماکانی لە سەر داڕشت و کردی بە زانستێک کە شایستەی ئەوە بوو لە مێژووی فەلسەفەدا بە مامۆستای یەکەم ناو ببرێت. بەڵام ئەم مامۆستا یەکەمە خاوەنی ئەم لۆژیکە پوختە بێ گەردەیە کاتێ ویستی بکۆڵێتەوە لە پێکهاتنی گەردوون لە بیرۆکەی ماددەدا کەوتە هەڵەوە کە عەقڵمان دەستەمۆیەتی کە بە پێوەری نموونەیی هەڵخەڵەتاوە کە مرۆڤ لەسەری ڕاهاتووە و بەرجەستەی کرد بە بەکارهێنانی شتە مادیەکانی ژیان. زەحمەت بوو لای ئەندێشەکردنی پێکهاتنی ماددە لە نەبوو. باوڕی وای هێنا کە ماددە دێرینترین شتە پاشان عەقڵی ژیری پاڵ پێوەنا کە باوڕ بهێنێت کەوا هەرگیز نابێت ماددە لە شتێکی تایبەتیەوە پەیدا بووبێت چونکە بێ وێنەییە لەبەر ئەوە سەرسام بوو لە پێناسە کردنی تا گەیشتە ئەو ئەنجامەی کە بڵێت ماددە بریتیە لە نەبوون. حەیران عەقڵم نایبڕێت ئەی گەورەم بۆمی ڕوون بکەرەوە. چۆن ماددە بریتییە لە توانای پێکەوە لکان؟ شێخ، تۆ لێبووراویت. ئێستا بیروڕای ئەوت بە وتەیەکی کورت و ساکار بۆ ئاشکرا دەکەم. هنری برکسۆنی فەیلەسوفی هاوچەرخمان ئەڵێت، بەشێک لە عەقڵمان دروست بووە بۆ بەکارهێنانی دەرککردن بە جەستە ماددیەکان. لەم چواردەورە ماددیەدا زۆربەی ئەندێشەکانی بەدەست هێنا. ئەمە ڕاستە هەر بۆیە ژیرترین عەقڵ ناتوانێت لێی دەرباز ببێت تا عەقڵی ئەرستۆش کاتێ ویستی توێژینەوە لەسەر پێکهێنانی گەردوون بکات بە وێنەی ئەو لێکدانانەوانەی کە لێکدانەوەی ئامرازێک دەیکات کە مرۆڤ بە دەستی خۆی دروستی کردبێت لە ماددەیەکی تایبەتی لەسەر شێوازێکی تایبەتی و بۆ مەبەستێکی تایبەتی. هەروەها ئەڵێت هەموو شتێک پێک دێت بە کاریگەری چوار هۆ، هۆی ماددی، ئەو ماددەیە کە شتی لێ دروست دەبێت، هۆی وێنەیی، شێوازێکی تایبەتی ئەدات بە ماددە، هۆی کاریگەر، ئەو هۆیەیە کە شت پێک دەهێنێت و شێواز و وێنەی پێ دەبەخشێت، هۆی مەبەستی، ئەو مەبەستەیە کە بەهۆیەوە هۆی کاریگەر هەڵدەسێت بە دروستکردنی شت لەسەر ئەو شێوازە. بۆنموونە هۆی مادی لە جێ نووستنێکدا دارەکەیەتی و هۆی وێنەیی تێیدا ئەو وێنەیە کە لە دارەکە تاشراوە خستوویەتیە قالبی جێ نووستنێک نەک شێوەی خوانێک. هۆی کاریگەری دارتاشەکەیە کە جێ نووستنەکەی دروست کردووە و هۆی مەبەستی نووستن و حەوانەوەیە. ئەرستۆ هەستا بە تێکەڵکردنی هۆکانی وێنە و مەبەست و کاریگەری، کۆکردنەوەیان لە یەک هۆدا کە ناوی نا وێنە، الصورە، و وتی، هۆی وێنەیەکە ماهیەتی شتە و جێگیر بووە لە خودی هۆ مەبەستیدا و لێشیەوە هەڵقوڵاوە. شت کاتێک ئامانجەکانی بەدەست دێت کە وێنەکەی لەخۆ گرتبێت، واتە بە پێی هۆ مەبەستیەکە یەک بن. وەک باس کرا کە هەردووکیان لە هۆکاریگەریەوە کەوتوونەتەوە، چونکە هۆکاریگەر لە مەبەست و وێنەدا بەدەر دەکەوێت، ناتوانرێت جێنووستن دروست بکرێت بەبێ پێشکەوتنی مەبەست، دروستکردنی و هەروەها مەبەست ئاشکرا نابێت لە توانا، القوە، بۆ کار، الفعل. پاش دروستکردنی جێنووستنەکەوە بەخشینی وێنەیەکی تایبەتی پێی و کاریگەری کە دارتاشەکەیە بە کاریگەری کارەکە نەبوو بە پێی دروست نەکردنی جێنووستنەکە. بەڵام پێش ئەوە دارتاشەکە کاریگەرە بە توانا دوای بایەخدانی بەو سێ هۆیە. وێنەی مەبەستی کاریگەر لە وێنەدا تەنها هۆی ماددی مایەوە کە ماددەیە یان هەیبولایە. هەیبولا بە بۆچوونی شارەزایانی ئەم بوارە شتێکە قابیلی گشت وێنەکان و بەتەنها تایبەت نەکراوە بۆ وێنەیەکی دیاریکراو لە کتێبی کشف اللغات دا هاتووە کە هەیبولا لەلایەن سۆفیەکان واتە وێنەی ناوەکانی خوا و لەلایەن وتەبێژوەکان متکلمون واتای شتە ڕاستەقینەکان حقائق الاشیاء دەگەێنێ و لە لایەن حەکیمەکانیش بە مانای ماهیەتی شتەکان ماهیە الاشیاء هاتووە. سەرچاوە، کشف الاصطلاحات الفنون بەرگی چوارەم. حەیران، وا دەزانم ئەرستۆ ڕێبازێکی پەسندی گرتبێت لە شیکردنەوەی پێکهاتنی شتە جۆراوجۆرەکانی ئەم گەردوونە، بەڵام نموونەی جێنووستن و دارتاش ناگونجێت لەگەڵ کێشەی پێکهاتنی ئەم گەردوونە، چونکە داری جێنووستنەکە لە بووندا هەیە. نەک دارتاش دروستی کردبێت، بەڵکو ئەو تەنها وێنەی جێنووستنەکەی لەسەر کێشاوە، بەڵام کێ ئەم دارەی دروست کردووە؟ بەڵکو کێ ماددەی بنەڕەتی دروست کردووە و هێنایە کایەوە؟ ئەم وێنەیە کێ بە هیۆلای بەخشی؟ شێخ؟ ئەرستۆ مەبەستی ئەو ماددە هیۆلایە نییە کە ئێمە تێیگەیشتووین. چونکە وشەی ماددە بەلایەنی کەمەوە لەلای ئێمە شێواز و قەوارە و کێشی هەیە، بەڵام لەلای ئەرستۆ هیۆلا ڕووتە لە هەموو سیفاتێک و سیفات وەرناگرێت بەبێ وەرگرتنی وێنەکەی. پێش وەرگرتنی سیفاتی شتێک نەبوو کە بتوانرێت پێناسە بکرێت و سنووری بۆ دابنرێت. واتە هیۆلا لەلای ئەرستۆ شتێک بووە لە توانادا، بەڵام پاش وەرگرتنی وێنە دەبێتە شتێکی تایبەتی لە کاردا. کەواتە هیۆلا لەلای ئەرستۆ بریتییە لە توانای پێکەوەلکان و هەر ئەمەش بوو وای لێکردم کە بڵێم ئەو ماددەی کە ئەرستۆ باسی دەکات بریتییە لە نەبوون. حەیران، بەڵام گەورەم، ئەمە شتێکی ڕوون و ئاشکرا نییە. شێخ بەڵێ، نە ڕوونە و نە ئاشکرایە. تەنانەت ئەرستۆش دەرک بەوە ئەکات هەر لەبەر ئەوەیە کە ئەیبینین. بنەڕەتی گەردوون دابەش ئەکات بۆ ماددە و وێنە. وتی بوونی وێنە بەبێ ماددە ئەندێشە ناکرێت و هەروەها بوونی ماددە بەبێ وێنە ئەندێشە ناکرێت. کەواتە وێنە ناتوانێت بەبێ ماددە بەدەرکەوێت و ماددەش ناتوانێت بێ وێنە بەدەرکەوێت و ئەم جوداییەی کە باسی ئەکەین تەنها لە مێشکدا هەیە. ئەمەش کورتەی بنەماکانی فەلسەفە میتافیزیکیەکەیەتی کە ئەڵێت گەردوون دێرینە و لە ماددە و وێنە و جوڵە و بزوێنەرەکەی پێکهاتووە. حەیران، کەواتە ئەو بزوێنەرە چێیە؟ کە وێنە و جوولەی بەم گەردوونە بەخشیوە. شێخ، ئەرستۆ ئەڵێت، ئەوە خودایە. هەر خۆی هۆی وێنە و مەبەست و بزوێنەرە. حەیران، کەواتە خودا هۆی وێنە و مەبەست و بزوێنەرە، کەواتە هەر خۆی بەخشێنەری وێنەیە بۆ هیۆلاکە تەنها بریتییە لە توانایی بۆ پێکەوە لکانن. بە گوێرەی باوڕی ئەرستۆ لە ئاکامدا خودا خۆی دروستکەری ئەم گەردوونەیە بە ماددە و وێنەیەوە، ئیتر چۆن گەردوون کۆنە بە ماددە و وێنە و جوڵەکەیەوە؟ شێخ، ئەرستۆ ئەیەوێت خۆی دەرباز بکات لە کێشەی ئەم کۆنایەتیە قەدەم و ئەڵێت ئەم جیهانە یەکەم نیە لە چەرخدا، زەمەن، بەڵکو خودا پێش گەردوونە. هەروەکو چۆن پێشەکی پێش ئاکامە و پەیوەندی خودا بە گەردوونەوە پەیوەندی هۆ نییە بە هۆکارەوە تا بڵێین چەرخ دەستی تایبەتی هەیە تێیدا بەڵکو پەیوەندییەکی لۆژیکییە. خودا بوونی بەخشیوە بەم گەردوونە هەروەک چۆن پێشەکی بوونی ئاکام دەبەخشێت و پێشخستنی پێشەکی لە ئاکام. لە بیر و باوڕدایە نەک لە چەرخدا. ئەوەی پاڵی پێوەنا کە باوڕ بهێنێت بە کۆنیەتی گەردوون لە باوڕ بوونیەتی بە کۆنیەتی جوولە و ئەڵێت یەکەمین هۆی جوولە خودایە چەسپاوە و هەمان توانای ئەزەلی هەیە. گەر گریمان کاتێکمان کرد جوولەی تیا نەبێت وا پێویست ئەکات کە هەرگیز جوولە نەبێت. گەر بڵێین جوولە پەیدا بووە پاش ئەوەی کە نەبوو بووە واتە ڕاستیەکی بەدی هێناوە کە جوولە پێویستە. کەواتە جوولێنەری یەکەم چەسپاوە هەمان توانای هەیە و ئەندێشەی پەسندکراوێک ناکرێت کە جوولەی پەسند بکات. ئەم هەڵەیە لە بەڵگە هێنانەوە کەوتۆتەوە لە هەڵوێستمان بۆ سیفاتی توانایی، القدرە، و لە یادکردنی سیفاتی ویست، الارادە. ئەو هەڵەیە کە زۆر لە خەڵکی هەڵخەڵەتان. ئیمامی غەزالی بە وەڵامێکی بڕندەیی ئەم بیرۆکەیەی پووچەڵ کردۆتەوە کە ئەڵێت، ئەم گەردوونە پێکهاتەی ویستێکی کۆنە کە بوونی پێویست بوو لەو کاتەی کە پەیدا بوو و نەبوون بەردەوام بوو بۆ ئەو مەبەستەی کە بەردەوام بوو بۆی و کۆنیەتی هۆ ناکەوێتە دووی کۆنیەتی هۆکار المعلول مەگەر هۆکار لە خودی خۆیدا لە هۆیەکەوە پەیدا بوویەکی پێویستی لێ دروست ببێت، پەیدا بووە کە پێویست نابێت تا هۆ و هۆکاری گونجاو نەبن و لە نێوانیان خودا و گەردوون گۆڕاو و یەک بوون نییە تا گەردوونێکی پێویستی لێ بکەوێتەوە. بۆ زانیاری لەسەر ئیمامی غەزالی ئەمەندەتان بۆ باس دەکەین. ئیمامی غەزالی ڕەحمەتی ئەڵڵای لێ بێت لە کۆتایی ژیانیدا کەوتە جێژاوی سەرسوڕمان لە باسە فەلسەفیەکان و زانستی کەلامدا، لە پاشان پشتی لەم ڕێباز و ڕێچکۆڵانە کرد بەرەو سوننەت و فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم هات کاتێک کۆچی دوایی کرد سەحیحی ئیمامی بوخاری لەسەر سنگ دانابوو. سەرچاوە، تهذیب شرح العقیدە الطحاویە. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. کەواتە وتنی کۆنیەتی جوڵە پێویست ناکات وەک بیرۆکەکانی ئەرستۆ چونکە عەقڵ بە پێویستی نازانێت و پێویست بە وتنی نوێکردنەوەی پەسند ناکات وەک بۆچوونەکانی ئەرستۆ چونکە ویستەکانی کۆن کاتی جولەیان دەستنیشان کردووە. حەیران ئەم شیکردنەوانە لەو پەڕی ڕوونیدان چۆن مامۆستای یەکەم لە یادی کردوون. شێخ. جارێکی تر دووپاتی دەکەمەوە ئەم هەڵە بیرو باوڕیە سەرەتاییانەی کە ئەم هەموو هەڵە و فەرمانانەی لێ کەوتۆتەوە نەتواناییە لە عەقڵماندا بۆ ئەندێشەکرنی پەیدابوون لە نەبوون هۆی دوودڵی لە دەرککرنی مانای چەرخ و ڕاستیەکانی و نەدیاربوونی نهێنیەکانی لە ماوەی وازهێنانی پێش دروستبوون و لاوتەکانی ئیمامی غەزالی و ئیبن تەوفەیل و عەمانوئێل کانت دا وەڵامی ڕاست بۆ هەموو گوێبیست دەبیت. گەر بەردەوام بیت لە خوێندنەوەی هەموو وتەکانی ئەرستۆ دەبینیت ئەم پیاوە لەگەڵ گەورەیی عەقڵ و فراوانی زانستەکانی کەوتۆتە گێژاو و تێکەڵ کردن و خەیاڵی چڕ و دوور لە ڕاستیەکان کاتێ هەوڵیدا بە عەقڵ دەرکی نهێنی پێکهاتووەکان بکات. هەروەها کەوتە هەڵە زانستیە جۆراو جۆرەکانەوە لەبەر ئەوە لە پلەی پیرۆزەکان و بێ هەڵەکانی مەژمێرە وەک ئیبن ڕوشدی خۆشەویستی کە لەو پلەیەی دانابوو ئەم نمونەیە گوێ بیست بە کە ئەڵێت لە ڕستەیەکدا کە لێی دەگێڕنەوە خودا جولەی گەردوون بە جولەی پاڵپێوەنەر ناکات چونکە ئەمە وا پێویست دەکات کە جولەیەکی سنوردار لەخۆ بگرێت. بەڵام جیهان بەرەو مەبەستەکەی ڕادەکێشێت، وەک چۆن ئێمە بەرەو چاکە و جوانی ڕادەکێشرێین بەبێ کارێک لە هەردووکیانەوە و لە لایەکی تردا ئەڵێت خودا گەردوونی جولان بە جولە بازناییەکەی لە پاشدا وازی لێهێنا بەدەوری خۆیدا بسوڕێت و نازانم سەبارەت بە خوداوە ئەو جیاوازیە چیە لەنێوان جولەی پاڵپێوەنەر و جولەی بازنەیی. ئەڵێت ئەم جولە بازنەییە ئەوە هۆی سوڕاندنەوەی خۆرە بەدەوری زەویدا وە هۆی بەدەرکەوتنی بوون و تێکدانە، الکون والفساد، لە گەردووندا. لەکاتی گۆڕینی توخمەکان و تێکەڵ بوونیان جەستەی لێ دەکەوێتەوە گەشە دەکا و لەپاشان لەناو دەچێ بە لێک کارکردنی دوو هێزە کاریگەرەکە کە گەرمی و ساردیە دوو هێزە کارلێکراوەکە تەڕی و وشکەییە و ئەڵێت. زەوی وەستاوە و چەقی هەموو گەردوونە، دەربارەی خودا ئەڵێت، خودا تەنها ئاگای لە خۆیەتی، ئاگای لە غەیری خۆی نییە. دەنا سەر بۆ ئەوە دەکێشێ کە ئاگای لە شتێکە کە گەلێک کەمترە لە زاتی خۆی و هەروەها چەندەها بڕیار و وتەی پووچەڵی تر کە پێچەوانەی وتەکانی پێشوویەتی کە دەڵێ خۆی هۆی کاریگەری و بزوێنەرە و پێچەوانەی زانست و عەقڵ و ئەو لۆژیکەیە کە مامۆستای یەکەم داینا. هەر لەبەر ئەوە وای بەڕاست ئەزانم ئەو یاسایانەی کە لەو ئەگێڕنەوە هەمووی ڕاست نەبێت. ئێستاش ئێوە و هەندێک زانیاری لەم باسە. هەر شتێک کە لەناو ئەم گەردوونەدا هەیە بە گشتی لە مرۆڤ و ئاژەڵ و جژ و گیا و دار و بەرد هەتا دوایی، هەرچی بووە و دەبێت و ڕوو دەدات تیایاندا تەنانەت چریکەیەک یان جولەیەک بێت ئەوە خوای پەروەردگار پێی عالمە و دەیزانێت هیچ شتێکی لێ ون نابێت هەر وەکو اللە سبحانە وتعالی لە سوڕەتی الانعام ئایەتی 59 دەفەرموێ. وعنده مفاتح الغیب لا یعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. واتە خوا زانستی غەیب و پەنهانی لەلایە هیچ کەسێک نایزانێت تەنها ئەو نەبێت. هەرچی هەیە لەناو دەشت و دەریاکاندا دەیزانێ هەر گەڵای دارێک بوەرێ پێی ئاگادارەو هەر دانەوێڵەیەک کە لەناو تاریکیەکانی زەویدا هەیەو هەر تەڕی و وشکانیەک هەبێت ئەوە لە لەوح المحفوظ و عیلمی خودادا هەیە. لەم ئایەتە پیرۆزەدا ئەوپەڕی گەورەیی و تواناو دەسەڵات و پاکی و بێگەردی و زانایی و کاربەجێیی خوا دەردەکەوێ. لێکۆڵەر. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. گرنگ لەوەدایە ئەرستۆ ئینکاری بوونی خودای نەکردووە، بەڵکو سوور بووە لەسەری، بەڵام کاتێ ویستی باسی سیفاتی خودا و چۆنیەتی دروست بوونی بکات، عەقڵی تووشی ماندوو بوون بوو. وەک چۆن ئەوانەی وتەکان و شیکردنەوەکانی ئەرستۆیان باس کرد دووچاری ئەو ماندوو بوونە بوون. لە پاشدا لە بیرۆکەی بوونی میتافیزیکی تووشی نوشوستی ماددی دەبێت لەلایەن ڕواقییەکان و ئەیبوقورییەکان کە بووە هۆی پەیدابوونی گومانداران الشکاک تا هاتنی فەلسەفەی ئەفلاتۆنی نوێ کە تەئکید لەسەر بوونی خودایەکی دروستکەر ئەکات. کە ئەمەش دووپاتی خولی یەکەم ئەکاتەوە کە بە ماددە دەستی پێکرد. لەسەر زمانی فەیلەسوفە سەرەتاییەکان، پاشان سەفستە بە گومانە پووچەڵەکانیانەوە هاتنە ناوەندەوە. باوەڕهێنان بە بوونی خودای دروستکەری گەردوون بە زمانحاڵی فەیلەسوفە ناوەندەکان، سوقرات، ئەفلاتۆن، ئەرستۆ، کۆتایی هات. حەیران، ڕەواقییەکان و ئەیبیقورییەکان چی ئەڵێن؟ شێخ. سەبارەت بە ڕەواقییەکان لە بیرۆکەی زانست المعرفە دەگەڕێتەوە بۆ بیرۆکەی گومان لە توانایی عەقڵ لە جیاکردنەوەی ڕاستی و چەوتی کە ئەڵێن زانست لە شتە هەستدارەکانەوە ئەکەوێتەوە و بەهۆی هەستەوە پێمان ئەگات، دەرک کراوە گشتیەکان بریتین لەو بیروڕایانەی کە عەقڵ پێکی هێناوە، ئەو شتانەی کە لە ژیان وەری گرتووە لە هەستە کەمایەتیەکان. لەبەر ئەوە دروست نییە وەک پێوەرێک وەری بگرین بۆ جیاکردنەوەی ڕاستی لە چەوتی. کورتەی توێژینەوەکانیان بەو وتەیە کۆتایی دێت کە ئەڵێت، ڕاستیەکان لە ڕێگای هەستەوە پێ دەزانرێن شتی ڕاست هەستێکی بەهێزمان لا دروست دەکات، هیچ ڕێگایەک نییە بۆ ئینکاری کردنی، بەڵام لە دروستبوونی گەردووندا دەبینی ڕەواقییەکان باوەڕدارن بە خودا و لە هەمان کاتیشدا بێباوەڕن پێی. کاتێک کە ئەڵێن ماددە تەنها لە بووندا هەیە و هەموو بوونێک لە دوو توخم پێکهاتووە، کارلێکراو، مونفەعیل، بێ جوولەیە و کاریگەر، فاعل، ئەو هێزەیە کە جوولە و هەموو شێوازێک بە ماددە دەبەخشێت و ئەم هێزەش تەنها بریتییە لە ئاگر و ئەڵێن خودا ئاگری یەکەمە تەنها خۆی لە بنەڕەتدا هەبووە. لەسەر شێوەی ئاگر لە پاشدا ئەم ئاگرە جولاوە کە بەشێکی گۆڕا بۆ هەوا و بەشێکی ئەو هەوایە بۆتە ئاو و بەشێکی ئەو ئاوەش بۆتە خاک. سەرچاوەی هەموو شتێک ئاگرە و هەموو شتێکی بۆ دەگەڕێتەوە. خودا خودی گەردوونە و گەردوونیش جەستەی خودایە. حەیران، بەڕاستی سەرسوڕهێنەرە باوەڕی ئەم فەیلەسوفانە. ئەی نابێت بیر و باوڕیان لە توێژینەوەی بوونەکان، الوجود، پابەند بێت بە ڕێچکەکانی زانینەوە، المعرفە؟ ئەی کوا بیر و باوڕیان سەبارەت بە هەست، الشعور، بەهێز کە بە بنەمای زانینی ڕاستەقینەیان ئەزانی؟ ئەی چۆن توانرا ئەم هەستە دەرک و ئەندێشەی ئەو خواوەندە ئاگرینە سەرسوڕهێنەرە بکات؟ شێخ، ڕەوایە ئەم سەرسوڕهێنەرە تو لە بەدەرخستنی بیرۆکەکانیان بۆت تەنها مەبەستم ئاماژە و ڕێنمایی ئەو پێوەندیەت بکەم کە لە نێوان پوچەڵی بیر و باوڕی ئەمان و وڕێنەی هەندێ لە فەیلەسوفەکانی دوای ئەواندا هەیە. بەڵام ئەبیقۆڕیەکان بیرۆکەکانیان لە زانستدا المعرفە دوورنیە لە بیرۆکەکانی ئەرستۆ کە ئەڵێن، ئەو بیرو باوڕانەی کە بەدەستمان هێناوە بریتین لە زنجیرەیەک لە دەرککراوە هەستیەکان کە بیرەوەریەکانمان هەڵی گرتوون لە پاشدا بە مەزندە و بەراورد هەڵدەسەگیندرێ بۆ گەیشتن بە بڕیارە گشتیەکان. دەرککردنی هەستی پێوەرێکی ڕاستە و هەموو دەرککراو و بڕیارەکانی بە هەمان شێوە ڕاستن. ئەبیقوری پێشەوای ڕێبازەکەیان لە بیروباوڕە بەرزەکانیدا ئەڵێت، ئێمە کاتێ تووشی هەڵە دەبین کە دەرچین لە دەرک پێکراوەکانی هەست، هەوڵ ئەدەین گەڵاڵەی ئەو بیرو باوڕانە بکەین کە لە هۆکارە ڕاستەقینەکاندا هەیە و شاردراونەتەوە لە پشت ڕووکەشەکاندا، الظواهر. بەڵام ئەم عەقڵە ژیرە دان دەنێت بە نەتوانامان بە دەرککردنی شتەکانی پشت سروشت، لەم ڕێبازە دانا و بە ئاگایە دەردەچێت کە بۆ زانین نەخشەی کێشاوە، دەگاتە ئەو ڕاددەی ئەو بیروباوەڕانەی کە بەدەستی هێناوە سەبارەت بە دروست بوونی گەردوون هەمووی پێشبینی و خەمڵاندن بێت. باوڕ بە بیرۆکەکانی دیموکریتس دێنێت وا دەبینێت کە سەرچاوەی بوون الوجود گەردیلە بێت کە لە خۆیدا بزوێنەرە و ئەڵێت، هۆی جولەکەی لە خودی خۆیدایە کە قوڕساییەکەیەتی و لەبەر قوڕساییەکەی لەسەرەوە ئەجولێت بۆ خوارەوە لەگەڵ لادانێکی کەم لەکاتی کەوتنیدا پێکەوە لکانن ڕوودەدا بەمەش شتێک پەیدا دەبێت و ژیان هەمووی لەم پەیدابوونەوە دروست بووە جا بە ڕێکەوت بێت یا بە ڕێکەوتن. حەیران تێناگەم بۆچی گریمانی جولەی گەردیلە کراوە لەسەرەوە بۆ خوارەوە بەهۆی قوڕساییەکەی؟ لە کاتێکدا کە قورساییەکەی ئاکامی ڕاکێشاندنە، جاذبیە. شێخ ئەبیقۆڕ لێبوردراوە لەم ئەندێشەیەدا، چونکە یاسای ڕاکێشاندن لە سەردەمی ئەودا نەزاندراوە وەک خۆت ئەزانی، تەنها ڕووکەشی ئەوەیان زانیوە کە لە هەستەوە پەیدا بووە لە کەوتنی جەستەکاندا بەهۆی هێزی قورساییەوە لە سەرەوە بۆ خوارەوە و مایەوە لەسەر مەرجەکەی کە ئەویش دەرنەچوونمانە لەو زانیاریانەی کە لە هەستەوە دەکەوێتەوە. بەڵام لێبوردراو نابیت کاتێک لە مەرجەکەی دەردەچیت و گومان دەبات کە ژیان لە ڕێکەوت و ڕێکەوتنەوە پەیدا بووە. لە پاشان ئەم دەرچوونەی لە مەرجەکەی سەرسوڕهێنەرتر نییە لە وتەکەی کە باوڕ بە بوونی خوداوەندێک دەکات کە لەسەر شێوەی مرۆڤ دەخۆن و دەخۆنەوە و بە یۆنانی گفتوگۆ دەکەن. جەستەیان لە توخمی ڕۆشنایی دروست بووە لە بەختیاریەکی هەمیشەییداین و دوورە پەرێزن لە کێشەکانی جیهان. بیر کەرەوە ئەی حەیران. بەڵام سەبارەت بە بیر و باوڕەکانی لە دروست بوونی گەردوون و ژیان بە ڕێکەوت و ڕێکەوتن ئێستا کاتی موناقەشە نیە و لە توێژینەوەی فەیلەسوفەکانی سەردەمی نوێدا باسی دەکەین. حەیران، گوماندارە نوێکان کێن؟ ئایا شتێکی نوێیان خستۆتەوە بێجگە لە بیر و باوەڕەکانی سوفستائیەکان تا شێخی گەورەمان بۆم بەدەر بخات؟ شێخ، گەر گوماندارە نوێکان شتێکی تازەیان نەخستایەوە منیش باسیانم بۆ نەدەکردی و وتەکانم سەبارەت بە توێژینەوە فەلسەفیەکان لە بیرۆکەی زانست تا مەبەست لەگەڵتدا بەردەوام ئەبێت. گوماندارە نوێکان خاوەنی چەند بیرۆکەیەکن کە ئەبێت زانیاری تەواوت هەبێت دەربارەیان. گەر بەبێ شارەزایی بیانخوێنیتەوە دووچاری گەلێک گومان و شک ئەبیتەوە. گومانی تێدانیە ئەو ڕێکەوتنەی کە لەنێوان سوفستائیە کۆنەکان و گوماندارە نوێکاندا هەیە بریتیە لە بیرۆکەی گومان، شک. بەڵام جیاوازی نێوانیان لە ڕێباز و شێواز و ئاکامیاندا ئاشکرا ئەبێت وەک بۆم بەدەر خستی. سوفستائیەکان خاوەنی ڕێبازێکی فەلسەفی نین، بەڵکو مامۆستای پیشەیی بەرهەمی بوون، بەڵام گومانداران ئامانجیان ڕێبازێکی لەخۆ گرتبوو کە دوور بوو لە پیشەیی و بەرهەمی و کۆمەڵێکی خاوەن بیروڕا بوون. ئەندێشەیان وابوو کە گەیشتن بە ڕاستیەکان کارێکی مەحاڵ و ئەستەمە، گومانیان، شک، کردە ڕێبازێک و دروشمیان ئەوە بوو دەیانگوت نازانین و نازانم یان کردە ڕێبازێکی فەلسەفەی سەربەخۆ لە خودی خۆیدا. کورتەی ڕێبازەکەیان ئەڵێت، ئێمە شتەکان تەنها ڕووکەشیان ئەزانین کە بە جۆرەها ڕووکەشی جۆراوجۆر خۆی بەدەر دەخات و هیچ ڕێگا چارەیەکمان نییە بۆ جیاکردنەوەی بیرۆکە ڕاستەقینەکان لەوانەی کە لە خەودا ئەیانبینین و یان ئەندێشەی ئەکەین بەهۆی هەستە هەڵخەڵەتێنەرەکان بەهۆی هەستە هەڵخەڵەتێنەرەکانەوە هەندێ جار هەست ڕێ ون ئەکات و دەرک کەرە هەستیەکان ئەگۆڕێن بە گۆڕانی بارودۆخ و حاڵەتی کەسایەتیە دەرک کەرەکە و شتە دەرک کراوەکە و زۆر شتی تریان وت. بە جۆرێک کە ئینکاری یاسای هۆکاریان، عیللە، دەکرد و وتیان، ئەو خەڵکە بەهۆی ڕووکەشی شتەوە هۆکارەکەی دیاری دەکەن، بەڵام ئەم ڕووکەشانە بە جۆرەها شێواز لێک دەدرێنەوە کە مەودا نامێنێ بۆ ئەوەی باوڕ بە هیچ کامێکیان بکرێ و هەندێکیان ئینکاری ڕاستینەکانی پێوەر و هەڵسنگاندنیان ئیستیقراء کرد و تەنانەت هەندێکیان بە درێژایی گومانیان مانەوە بە جۆرێک کە باوڕیان وابوو کە بنەما سەرەتاییەکانی فەلسەفە بریتییە لە گریمانی بێ بەڵگەیی. گەر بمانەوێت خۆمان گێل بکەین لە بیرۆکەی زنجیرەی بەڵگەیی، برهان تسلسل، دەکەوینە بیرۆکەی خولگەیی، برهان الدوری، کە پێشەکی پێش ئاکام دەخات و ئاکامیش پێش پێشەکی، کە ئەمەیش پووچەڵە. کەواتە ئەم بەڵگەیە ڕێ پێ نەدراوە. مامناوەندییە گوماندارەکان ئەوانەن کە پێیان ئەڵێن خاوەنە پێشبیریارییەکان الاحتمالین، چونکە ئەیانوت پێویستە پەسندکردنی هەندێ لەو ڕاستیانەی کە ئاشکرا بووە بۆمان، ناکرێ لە پەسندکردنی ڕاستییەکان لا بدەین بۆ هێنانەوەی بەڵگە لەسەر ڕاستییەکان. ئەبێت ئەزموونەکان ڕەچاو بکەین کە ڕووکەشی سروشمان بەدی کرد لەگەڵ پەیوەستی هۆکارەکانی. چاوەڕوانی بەدەرکەوتنی ئاکام ئەبین بەبێ ئەوەی باوڕ بهێنین کە ئەم ئاکامانە پابەندە بە بنەماکانی یاسای هۆکان. حەیران، بەڕاستی قووڵبوونەوەی کۆمەڵەی گومانداران لە ئینکاری ڕاستیەکان ترسناکترە لە وڕێنەی سەفستائیەکان کە ئینکاری ڕاستیەکان دەکەن لە هەمان کاتدا دان بەوەدا ئەنێن کە ئینکاریکردنەکەیان پەیوەستە بە بنەماکانی ژیریانەوە لە جەدەلدا. بەڵام گوماندارەکان ئینکاریان لە بنەماکانی عەقڵدا بەڕاست گرتووە کە دوورە لە گاڵتە، شێخ، بەڵێ. قووڵبوونەوەکەیان زۆر دژوار و پووچەڵە هەروەکو باست کرد لە ئینکاری بنەما عەقڵیە سەرەتاییەکان کە باوڕیان وابوو کە ئەم بنەمایانە بریتین لە گریمانێکی بێ بەڵگە. بەڵام خاوەن پێشبیریارەکان الاحتمالیون کە دووربین بوون لە هەندێ تێڕوانینیانەوە بۆ ڕووکەشەکانی سروشت و لەلایەن هەڵکەوتە نوێکانی زانستەوە پشتگیری گونجاندنی وتنی پێشبیریار الاحتمال کراوە لە کاتێکدا کە بەڵگە عەقڵیە بێگومانەکان نەیانسەلماندووە. گەر بەراورد بکەیت لە نێوان فەلسەفە کۆنەکان سەبارەت بە زەوی و خۆر و ئەستێرەکان و ماددە و ڕاستیەکانی و نێوان ڕاستیە زانستیەکانی ئەم سەردەمەی کە تێیدا ئەژین، جیاوازیەکی زۆرت بۆ بەدەر دەکەوێت کە ڕێنمایی کردنت بە وتنی پێش بیریار و پەسندی الاحتمالات والترجیع زۆر قۆڵبوونەوەی تێدا بەدی ناکرێت. قووڵبوونەوەیان کاتێک بەدەر دەکەوێت وەختێک کە باوڕیان وایە کە هەموو بنەما عەقڵیە سەرەتاییەکان پێویستیان بە بەڵگەیە. بۆنموونە ئەگەر ئێمە داوای بەڵگەمان کرد لەسەر ئەوە کە گشت، کل، گەورەترە لە بەش، جزء، و دوو شتی دژ بەیەکەوە کۆنابنەوە و یەک نیوەی دووە، ئەوکاتە مەعنای وایە عەقڵمان بەڕەڵڵا کردووە و ڕامان هێناوە و داوای پێوەرێکی بیرۆکەییمان کرد بە عەقڵێکی جیاواز لە عەقڵی مرۆڤ کە ئەمەیش دەرچوونە لە بابەتەکەمان چونکە ئێمە بە عەقڵی خۆمان سەرنج ئەدەینە ڕاستیەکان کە لە خودی خۆیدا بنەما زانستیە سەرەتاییەکانی لەخۆ گرتووە کە عەقڵ داوای بەڵگەی بۆ ناکات. سەرچاوەیەکە کە بڕیارە دەرککراوە عەقڵییەکان پەیوەستە پێوەی و ئینکاریکردنی وەستانی کارەکانی عەقڵە، لەگەڵ ئەوەیش کە هاودژی تێدا بەدی ئەکرێت و ئەوانەی باوەڕیان پێیەتی دووچاری گاڵتە پێکردن دەبنەوە. گەر ئەم پرسیارەیانەیان لێ بکرێ، زانست لەلای ئێوە مەحاڵە، چۆن زانیتان کە مەحاڵە؟ وە چۆن زانیتان کە کێشە سەرەتاییەکان بەڵگەدار نین؟ و هەستەکان هەڵخەڵەتێنەرن و عەقڵ هەڵە دەکات. وە چۆن زانیتان کە بەڵگەی زنجیرەیی پووچەڵە و بەڵگەی خولی ڕاست نییە؟ ئەوەتا ئەم جۆرە وتانەتان بەڵگەن لەسەر ئەوە کە ئێوە دان بە زانستدا دەنێن گەر ڕاست بێ زانین مەحاڵە لاتان بەمە ڕاستی دەرک دەکەن ئەوکاتە وتەتان بۆ زانین مەحاڵە وتەیەکی پووچەڵە و ئەگەر وتەکەشتان ڕاست نەبوو ئەوا زانین مەحاڵ نییە. ئەگەر بڵێین پووچەڵی خوڵی الدور و زنجیرەیی التسلسل ئاساییە لە عەقڵدا، گەر باوڕتان هێنا بە بوونی کێشە عەقڵیە سەرەتاییەکان کەوا عەقڵ خۆی دانی پیا دەنێ و گەر ئینکاری ئەم سەرەتاییانەتان کرد بەڵگەکانتان لە بنچینەوە هەرەس دێنێ. حەیران چۆن بیرۆکە ئەفلاتۆنیە نوێکان لە نێوان دڕکە مادیە ڕەواقی و ئەبیقۆڕیەکان و گومانە وەستێنەرەکانی ژیریدا دەڕوێت. شێخ، ئایا سەرت سوڕما لەو گەشە خولی الدوری هەمیشەییە بۆ کێشەی باوڕهێنان؟ هیچ کەسێک هەڵناستێتەوە لە دوای کەوتنی و یا بە ئاگا نابێتەوە لە بێ هۆشی بەهۆی ڕێبازی عەقڵ و نیگاوە ئەبێت تێپەڕ بێت بە گێژاوەکانی گومان و بێ باوڕی بە خودا. دوو فەرمان بۆ ئەفلاتۆنیە نوێکان کۆبۆوە، عەقڵ و پەیام. کە ئەمەیش تێکەڵەیەکە لە ڕێبازی ئەفلاتۆنی و نەسڕانیەکان کە لە فلیۆنی ئەسکەندەرەوە دەستی پێکرد و لە پاش ئەو ئەفلوتینی نوێ کردەوە و فیلۆن پێش مەسیح بە 20 ساڵ لە ئەسکەندەریە پەیدا بوو و لە 54 ی میلادیدا کۆچی دوایی کرد واتە لەو سەردەمەوە کە ئەسکەندەریە بووە جێنشینی زانستەکانی شاری ئەثینا کە بووە مەڵبەندێکی زانستی گەورەی نێو جیهانی و ڕێبازی باڵادەستی ئەو سەردەمە ڕێبازی ئەفلاتۆن بوو. توێژینەوە و لێکۆڵینەوەی زۆر پەیدا بوو لەبارەی سەرچاوەی گەردوون و ئایا کەوتۆتەوە بە حادیثا و یان بوونی کۆنە قەدیم، فیلیۆنی ئەسکەندەری شیکردنەوەیەکی چڕی کرد لەسەر بیرۆکەکانی ئەفلاتۆن. لە پاش ئەو ئەفلوتین پەیدا بوو لە نێوان ساڵەکانی 207 بۆ 240 ی پێش زاین و ئەم ڕێبازەی نوێ کردەوە کە لە دواییدا ناوی دەرکرد بە ئەفلاتونیەتی نوێ و کورتەی بیروڕاکانی ئەفلاتونیەتی نوێ سەبارەت بە بیرۆکەکانی بوون و دروستبوونی گەردوون. ئەم گەردوونە خاوەنی ڕووکەشێکی زۆرە کە هەمیشە لە گۆڕاندایە. مەحاڵە لە خودی خۆیدا پەیدا بووبێ، بەڵکو پێویستی بە دروستکەرێکی لێهاتوو پەیداکەر هەیە، ئەم دروستکەرەش خودایە، یەکە و تەنهایە، ئەزەلی و هەمیشەیی، لە خۆیدا پەیدا بووە و لە سەرووی ماددە و ڕوحەوەیە و لەبەر ئەوەی لە وێنەی ئەو نییە لە شتەکانی گەردووندا، دەبێت هەموو نیشانە و سیفەتەکانی سەلبی بن کەواتە ئەو ماددە نییە. وەسف ناکرێت بەوەی کە جوڵاوە یان وەستاوە و ناوترێت هەیە لە شوێنێکدا یا کاتێکدا. خوای گەورە لە ئاسمانە لەسەر عەڕشی گەورە و پیرۆزی هەروەکو فەرموویەتی، الرحمن علی العرش استوی، بەبێ ئەوەی چۆنیەتیەکەی، کەیفیەتیەکەی بزانرێ و دەرکی پێ بکرێت یاخود بە دروستکراو مەخلوقەکانی بچێت و یان بچوێنرێ، چونکە هیچ شتێک وەکو ئەو نییە و بەو ناچێت، هەر وەکو فەرموویەتی، لیس کمثله شیء وهو السمیع البصیر، وە ناتوانرێت هیچ سیفەتێکی بدرێتە پاڵ. پێشینە چاکەکانمان و ئیمامە پاشینە بەڕێزەکان ڕەزای ئەڵڵایان لێبێت یەکدەنگ و کۆکن لەسەر سەلماندن و بڕواهێنان بە گشت ئەو سیفەتانەی خوای گەورە کە لە قورئاندا یان لە سوننەتی پێغەمبەردا صلی اللە علیه وسلم هاتووە و هەر سیفەتێک کە خوا بۆ خۆی بڕیاری داوە یان پێغەمبەرەکەی بۆی داناوە ئەوا پێویستە ئێمەش بڕیاری بۆ بدەین و باوڕی تەواومان پێی هەبێت. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. وە ناتوانرێت هیچ سیفەتێکی بدرێتە پاڵ چونکە ئەم زیادکردنە لە یەکچوونێکە لەگەڵ شتە دروستکراوەکانی خۆی. گەر پێناسەی خودا بکەین بێکۆتایی و تەواوە، پێویستی بەهیچ شتێک نییە، هەموو زانینێکمان دەربارەی خودا ئەوەندەیە کە دروستکەری هەموو شتێکە، کە هیچ عەقڵێک دەرکی حەقیقەتەکەی ناکات، ئەم وتانە هەرچەندە ڕاستیان لەخۆ گرتووە بەڵام زێدەڕەوی زۆریان تێدایە سەبارەت بە بێ گەردی خوا کە بوونی خودا دەچەسپێنێت بەبێ ماهیەت. پەنا بردنمان بە سیفەتەکانی پێچەوانە، صفات سلبی، ڕاست نییە. هەرچەندە باوڕهێنان و دانپیانانی تیدا بێت بە سیفەتەکانی بوون وجود و کۆنایەتی القدیم و مانەوە البقاء و پێچەوانەی پەیدابووەکان مخالفە الحوادث و بەردەوامی قیام بە نەفسی خۆی. بەڵام ئەمانە هەمووی داد نادات بۆ چەسپاندنی بوونی سیفاتی زانست و توانای القدرە ویست و الارادە بۆ خودا لەگەڵ ئەوەی بە گوێرەی عەقڵ ئەمانە هەموویان پێویستن هەبن ئەم ڕێبازە دان بە بوونی خودا و دروستکەریەتی بۆ گەردوون دەنێت. نامانەوێت ڕەخنەگرتنمان لە سەری درێژە بکێشێت هەرچەندە بێ ئاگایە لە بەدەرخستنی چەند سیفاتێکی خودای بەخشندە کە عەقڵ بە پێویستی دادەنێت. بەڵام ئەمەوێت چەند هەڵەیەکی تری ئەفلاتۆنی خاوەنی ئەم ڕێبازەت بۆ بەدەر بخەم. کاتێک ویستی وەسفی چۆنیەتی دروستکردنی گەردوون بکات، ئەندێشەکانی سەریان لێ شێوان و خستیانە گێژاوەوە. کاتێک کە ئەڵێت ناگونجێت خودا یەکسەر گەردوونی دروست کردبێت، چونکە گەر وابوایە بێچار دەبوو بە پەیوەندی پێوە بکات، چونکە خۆی تاک و تەنهایە، نابێت جۆرەها گەردوونی لێ بکەوێتەوە. حەیران، کەواتە دروستکردنی گەردوون چۆن بووە؟ شێخ ئەفلۆتین پێمان ئەڵێت بیرکردنەوەی خودا لە نەفسی خۆیدا بەخشندەیی زۆر فیضی لێ کەوتەوە کە گەردوون بوو، یەکەم شت کە لە خوداوە پەیدا بوو عەقڵە. بۆ زانیاری لەسەر ئەم قسەیە ڕوونکردنەوەیەکتان بۆ ئەدەین. یەکەم دروستکراو مەخلوق کە خودا دروستی کرد پێنووس، قەڵەم، بوو، هەروەکو پێغەمبەر، صلی اللە علیه وسلم، فەرموویەتی، لە ڕاستیدا یەکەم شت کە خوای گەورە دروستی کرد قەڵەم بوو، فەرمانی پێکرد کە هەر شتێک دەبێت بینووسێت، السلسلە الصحیحە، سەرچاوە، تهذیب شرح العقیدە الطحاویە. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. یەکەم شت کە لە خوداوە پەیدا بوو عەقڵە کە ئەم عەقڵەش دوو کاری هەیە، بیرکردنەوە لە خودا و بیرکردنەوە لە خودی خۆی. لە عەقڵیشەوە خودی گەردوون پەیدا بوو، لە خودی گەردوونەوە خودی مرۆڤ کەوتەوە. لەویشەوە خودی دووەم پەیدا بوو کە سروشتە. خودی ئەم گەردوونە بریتییە لە گەردوونێکی ڕووحانی، بەڵام مەڵبەندەکەی لە ڕۆخیایەتی نزیکە لە جیهانی هەستەوە، کە نێوەندێکە لە نێوان جیهانی هەست و عەقڵدا. بە دەرخستنی ئەم ئەندێشانە بۆت سەبارەت بە چۆنیەتی دروستکردن و بەخشندەیی زۆر فیض و دەرچوون، ئینساق و عەقڵ و خود، تەنها ئەمەوێت ئاماژەی ئەو پوچەڵیانەت بۆ بکەم کە فەیلەسوفە ئیسلامیەکان تێیکەوتوون کە پەیڕەوی زۆربەی بیرۆکەکانی ئەفلاتۆنیە نوێکانیان دەکرد کە بە ڕێبازی ئەسکەندەریەکانیان ناودەبرد و ئەفلۆتینیان بە شێخی یۆنان ناودەبرد. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. لە فارانەوە بۆ پێر نییە. ڕۆشنایی لە دوای ڕۆشنایی. لاپەڕە 71. حەیرانی کوڕی ئەسعەف دەڵێت، لە وتەکانی شێخ بۆم دەرکەوت کە ئەمشەو باسی فەیلەسوفە ئیسلامیەکانم بۆ دەکات. کتێبێکم لابوو دەربارەی ڕازی و فارابی و ئیبن سینا ئەدوا. کە لە گەنجینەکەی باوکمدا دیتمەوە بە ڕۆژ دەمخوێندەوە. کاتێ باسکردنیان هاتە پێشەوە خستمە ژێر باڵم و چوومە خزمەت شێخ. کاتێک بینیمی وتی، حەیران ئەم کتێبە چییە؟ حەیران وامزانی باسی فەیلەسوفە ئیسلامیەکانم بۆ ئەکەیت. ئەم کتێبە وتەکانی ڕازی و ئیبن سینا و فارابی تێدایە. شێخ، ئایا خوێندوتەوە؟ حەیران، بەڵێ هەندێکم لێ خوێندۆتەوە. کەمێکی تێگەیشتم ئەوی ترم لا یاد کردووە. لە خوێندنەوەی هەندێ ڕستەی گران و ئاڵۆزی کەوتمە گێژاوەوە. لە ڕستە کرچ و کاڵەکانی ئەفلاتۆنییە نوێیەکان کە شێخی گەورە باسی کردووە بۆم، جا ئایا. حەیران، ئایا ئەم سێ فەیلەسوفە ئیسلامییە باوڕیان بە خودا بێهێز بووە وەک لێیان دەگێڕنەوە؟ شێخ، خودا نەکا. ئەی حەیران، ئەمانە لە گەورە باوڕدارەکانن بە خودا و خاوەنی ڕاستترین بەڵگەن بە بوونی. چۆن وا نابن؟ کە توانیویانە وەک فەیلەسوفە ئیسلامیەکانی تر باوەڕهێنانی نیگای ڕاستەقینە و باوەڕهێنانی عەقڵی ساغ و بێگەرد کۆک بکەن، واتە ڕووناکی لەگەڵ ڕووناکی. بەڵام لە پلەکانی دروستکردنی گەردوون و پەیوەستەکانی، پوچەڵییەکان و ئەندێشەکانی بیرۆکەی ئەفلاتۆنە نوێیەکانیان بەسەردا سەپا. وتەکانی ئەفلاتۆنیان تێکەڵ بە وتەکانی ئەرستۆ کرد بە چەشنێک کە کارەکانی ئەفلاتۆن درایە پاڵ ئەرستۆ بەمەش پیرۆزیان بەبێ لێکۆڵینەوە زیادی کرد بۆ مامۆستای یەکەم کە ئەرستۆیە. لەبەر ئەوە پێویستە ئەوانەی توێژینەوە لەسەر ئەم فەیلەسوفانە ئەکەن تیشک بخەنە سەر وتە و بیرۆکەکانیان بۆ جیاکردنەوەی ڕاستی ڕووناکی لە چەوتی تاریکی، چونکە ئەوانەی لێکۆڵینەوەیان لەسەر کردوون ئەم جیاکردنەوەیان بە دەرنەخستووە لەبەر نەبوونی توانایان یا پەیڕەوکردنی زۆریان بۆ سەرکەوتنی باوەڕهێنان یاخود بە پێچەوانەوە. ئیمامی ڕازی بە ڕاستگۆترین باوەڕدار دەژمێردرێت گەر هیچ بەڵگەیەکمان نەبێت بۆ ڕاستی باوەڕهێنانەکەی لە وتەیدا ئەیسەلمێنێت کە ئەڵێت. بوونی عەقڵ لە هەندێ لە گیانەوەران و توانایان بۆ بەڕێوەبردنی کار و فەرمانیان بەڵگەیەکە بۆ بوونی دروستکەرێک کە لەو پەڕی کارامە و لێهاتووانە جوانترین پەیدابووی خستۆتەوە. ئەم وتانەی ڕازی پەسندترین بەڵگەیە بۆ ڕاستی باوەڕهێنان لەلای من لە گشت ئەو بەڵگە تێڕوانینە ئاوێتەییەکانی تر، چونکە پەنا ئەباتە بەر بەڵگە ساکارە ڕوونەکان کە هیچ گومانێکی لێ ناکرێت نە لە بێژەریەوە نە لە گوێ بیستیەوە. ئەوەی بەم چەشنە ڕێ پیشاندەر بێت خاوەنی باوەڕی لاواز نابێت ئەی حەیران. حەیران بیروڕای شێخمان چییە سەبارەت بە فاڕابی؟ شێخ، ئەی حەیران! فاڕابی یەکێکە لە گەورە فەیلەسوفە باوڕدارەکان و خاوەنی ڕاسترین لۆژیک و بەڵگەیە بۆ بوونی خودا. بە بەرگریکردن لە عەقڵ دەستی پێکرد و بڕیارە سەرەتاییە ئاشکراکانی چەسپاند کە هەموو بەڵگەکان پەیوەستن پێوەی. لەمەوە ڕێبازی چەسپاندنی بوونی خودای گرتەبەر. تا ئێستاش وتەکانی لە زانین و بووندا هەموو عەقڵی زانا و فەیلەسوف و وتەبێژەکانی پێوە بەندە. فاڕابی ئەڵێت زانست دوو بەشە، ئەندێشەی ڕەها، وە ئەندێشە لەگەڵ باوەڕ. ئەندێشەی شتێک ناکرێت بەبێ ئەندێشەکردنی پێش خۆی و ئەندێشەی جەستەیەک ناکرێت بەبێ ئەندێشەی درێژی و پانی و قوڵاییەکەی. ئەمەش ئەندێشەیەک ناگرێتەوە بەڵکو دەبێت کۆتایی بە ئەندێشەیەک بهێنرێت کە بوەستێت لە ئەندێشەکردنی. ئەندێشەی پێش خۆی وەک بوون، الوجود، و پێویستی بوون، الوجوب، و گریمان، ممکین، کە ئەمەش پێویست بە ئەندێشەی پێش خۆی ناکات. بەڵکو چەند مانایەکی ڕاست و دەرکەوتوون و جێگەی خۆیان گرتووە لە مێشکدا، بەڵام باوەڕ بەبێ دەرککردنی شتەکانی پێش خۆی دەرک ناکرێت، گەر بتەوێت بزانیت گەردوون لێکەوتەیە، محدث، پێویست ئەکا یەکەم شت باوەڕ بهێنیت کە گەردوون پێکەوە لکاوە، وە هەموو پێکەوە لکاوێک لێکەوتەیە. کە ئەمەش بڕیارە سەرەتاییەکانە، وە لە عەقڵدا دیارە هەر وەک دوو سەری دژ بە یەک بە هەمیشەیی سەرێکیان ڕاستە و ئەوی تریان هەڵەیە. هەروەها گشت گەورەترە لە بەش، ئەم مانایانە هەمووی بە گشتی چەسپاون لە مێشکدا و بە ئاگابوونەوەیەک بەدەر دەکەون. هیچ شتێک لەمانە ئاشکراتر نییە پێویستی بەڵگە هێنانەوە ناکات بۆیان و خۆیان ڕوون و ئاشکران بۆ بەڵگە هێنانەوەش لەسەر هەر کێشەیەک ناتوانین لە یادی بکەین چونکە بنەما و بنچینەییە ئاشکراکانن. حەیران، ئەم وتانە لەو پەڕی پلەی ڕاستیدان. شێخ، ئەمە بەس نییە ئەی حەیران کە بڵێیت ئەم وتانە لەو پەڕی پلەی ڕاستیدان. بەڵکو لە دڵی خۆتدا دەرخیان بکە و مەهێڵە کەسانێکی موناقەشەگیر لەسەر بوونی خودا بەبێ زانست و ڕێنمایی بێ ئاگات بکەن و سەرت لێ بشێوێنن. لەوەو دوا دەبینیت کە چۆن ئەم بەڵگە زاڵ بووە بەسەر عەقڵەکاندا تاکو لایبنزی گەورە هات و نۆژەنی کردەوە و دوای 700 ساڵ پاک و پیرۆزی کرد. لەسەر ئەم ڕاستیانە فاڕابی بەڵگەکانی بۆ بوونی خودا دانا و ئەڵێت، هەموو بوونەکان دوو جۆرن، یەکێکیان بوونی شیاوە، دووەمیان پێویستە بوونی. گەر گریمانی نەبوونی بوونی شیاومان کرد، ئەوە ناگەیەنێ کە مەحاڵە و گەر هەر کاتێ پەیدا بوو بەبێ هۆی تایبەتی خۆی دروست نابێ، کاتێ کێش پەیدا بوو لە ممکن الوجودەوە دەبێ بە واجب الوجود. بە خودی خۆی نا بەبێ خودی خۆی بەڵام پێویستە بوون هەر کاتێک گریمان کرا کە نەبووە مەحاڵ ڕوو دەدات بوونەکەش بێ هۆیە و دروست نیە بوونەکەی بەهۆی شتێکی ترەوە بێت و شتە شیاوە بوونەکانیش نابێ بێ کۆتایی بن. سەبارەت بە هۆیان و بە هۆداریان چونکە سەردەکێشێ بۆ ڕێبازی خولی بەڵکو پێویستە بە بوونە پێویستێک کۆتایی پێ بێت. ئەمەش بوونی سەرەتایە کە تاکە هۆکارێکە بۆ دروست بوونی شتەکانی تر، ئەم بوونە پێویست و بێ کۆتاییەش خودایە. حەیران، کەواتە شێخی گەورەم. چۆن دەفەرموویت فاڕابی پووچەڵییەکانی ئەفلاتۆنە نوێیەکانی وەرگرتووە؟ شێخ، من لەو باوەڕەدام کە وەرگرتنی بیروڕاکانی ئەفلاتۆنە نوێیەکان لەسەر پەیدابوونی نهێنی گەردوون و گەشە و پلەکانی، لەلایەن فاڕابییەوە تەنها بە زوبانی بووە نەک لە ناخییەوە. بۆ مەبەستی شانازی و خۆبەدەرخستن لە بواری دانایی و فەلسەفەدا. ئەو عەقڵەی کە بنەماکانی زانینی بەو چەسپاویە داناوە و بە دڵنیایی و باوڕەوە خۆی ناهاوێتە ئەم جۆرە ئەندێشانەوە. گەر گوێبیستی ببیت کە چۆن دان ئەنێت بە نەتوانایی عەقڵ بۆ دەرککردنی خودی خودا و سیفات و نهێنیەکان، ئەوکاتە بۆت بەدەر دەکەوێت کە چەند بە ڕەوشت و دانا و سەنگینە بەرامبەر خودا. ئەوکاتە هەموو وڕێنەکانی کە خراونەتە پاڵی لە پلەکانی دروست بوون و گەشەکردنی بە درۆیان دەخەیتەوە. ئەوەتا ئەڵێت کاتێک چەسپا کە خودا کاملترین بوونەکانە پێویستە کە بە کامڵترین زانیاری بیناسین. هەروەک چۆن زانیاریمان بۆ ماتماتیک تەواوترە لە زانیاریمان بۆ زانستی سروشتیەکان. چونکە زانیارییەکانمان سەبارەت بە بابەتی یەکەم زیاترە لە زانیاریمان سەبارەت بە بابەتی دووەم، زانیاریمان بەرامبەر بوونی یەکەم، الوجود الاول، کە خودایە وەک ئەوە وایە کە بەرامبەر ڕۆشنترین ڕووناکی بوەستین، لەبەر نەتوانایی بینایی چاومان نەتوانین خۆمانی لەبەر ڕابگرین، چونکە ڕاهاتنی چاومان بە ماددەوە زانستمانی کۆت و لاواز کردووە. بەم شێوەیە ئەی حەیران بۆت بەدەر دەکەوێت چەند بەرزە ئەم پیاوە لە ڕووی ڕەوانبێژی و سەنگینی و دان پیانانی بە نەتوانین عەجز کە هەموو مرۆڤێکی ژیر دان بەمەدا دەنێ. کەچی کاتێ ویستی لاسایی ئەفلاتۆنە نوێیەکان بکاتەوە لە بارەی چۆنیەتی دروستبوونی گەردوونەوە بۆنی خۆ بەدەرخستن و گەورەیی لە زیرەکی و فەلسەفەدا لێ دەکرێ. پووچەڵی ئەفلاتۆنە نوێیەکانی بە زیادەوە وەرگرتووە، ئەوەتا بەوەوە نەوەستاوە کە ئەوان بڕیاریان داوە سەبارەت بە عەقڵەکان و گەردوونەکان و خودەکان، عقول و افلاک و نفوس، بەڵکو لێی پتر کردبوون، تەنانەت مرۆڤ وا هەست دەکات خاوەنی ئەم بووچوونە پووچەڵانە کەسێکی ترە غەیری فاڕابی. حەیران، ئایا ئیبن سینا کە بیستوومە ئەو بەرزترە لە فاڕابی وەک ئەو کەوتۆتە هەمان گێژاوەوە؟ شێخ، ئیبن سینا یەکێکە لە بەرزترین فەیلەسوفە باوڕدارەکان لە هەموو کەس زیاتر لە فارابی مامۆستای دەچێت لە کاتی توێژینەوە سەبارەت بە زانست و پەیدابوون بەڵام دەکەوێتە هەمان هەڵەوە بگرە بە زیادەوە کاتێ قسە لە لێککەوتنەوە الصدور و عەقڵەکان و گەردوونەکان دەکا گوێبیست بە لە توێژینەوەی زانست المعرفە دا کە ئەڵێت. دەرککردنی زیندەوەری، الادراک الحیوانی، یا ئاشکرایە یا لە ناخدایە. دەرککردنی ئاشکرا بە پێنج هەستیارەکە وەردەگیرێ بەمەش هەستکردنی ڕووکەشی دروست دەبێ. دەبێتە تۆڕ و کەمەند و داو بۆ ڕاوکردنی هێنراوەکانی هەست کە لە وێنەوە ئەکەوێتەوە. لەمەشەوە هێزێکی وێنەگر، المصورە، وێنەی هەستپێکراوەکان دەچەسپێنێت لەپاش لەناوچوونی و هێزێکی تر هەیە پێی دەوترێ خەیاڵ هەستێک ئەکات کە لە پێنج هەستەوەرەکە نیە وەک ئەو هێزەی کە لە مەڕێکدایە گەر تارمایی گورگێکی بەدیکرد دەرکی دوژمنەکانی دەکات. چونکە هەستی بینین بە تەنها دەرکی ئەم دوژمنایەتیە ناکات، هێزێکی چاودێر، محافظە، کە بریتیە لە گەنجینەیەک ئەوەی بە خەیاڵ دەرکی دەکات، لەو دەپارێزرێ هەروەکو چۆن ئەوەی بە هەست دەرک دەکرێ، هێزی وێنەگر هەڵی دەگرێ و دەیپارێزێ، وە هێزێکی بیرەوەری، مفکرە، کە سەرپەرشتی دانراوەکانی گەنجینەی وێنەگر و پارێزراو ئەکات. کە ئەمەش هەندێکیان پێکەوە تێکەڵ ئەکات و هەندێکیشیان لێک جیا دەکاتەوە، هەروەها لە بەرزترین وتەیدا ئەڵێت، هەست واتای تەواوی مانا دەرک ناکات، وێنەیش دەرک ناکا بەبێ ماددە و پێوەلکاوەکانی. لە چەند و چوون و لە کوێ و وەضع و ڕۆحی و مرۆڤایەتی بە تەنها ئەتوانێت ئەندێشەی مانا لە سنوور و حەقیقەتی خۆیدا بکا و جەستە نامۆکان لا خۆی دوور بخاتەوە کە لە نێوەندە هاوبەشە زۆرەکانەوە وەرگیراوە ئەمەش بە هێزێک کە پێی ئەڵێن عەقڵی تیۆری. لە کاری هەست نییە لەو ڕووەی کە هەست پێکراوە بە عەقڵ دەرک بکرێ هەروەها لە کاری عەقڵ نییە لەو ڕووەوە کە عەقڵی پێکراوە هەست بکرێ. چونکە هەست کاتێک کاری ئەبێت گەر لە جیهانی دروستکراودا هەبێت و هەروەها عەقڵیش کاتێک کاری دەبێت گەر لە جیهانی فەرماندا هەبێت. هەر شتێک لە سەرووی دروستکراوم و فەرمانەوە بێت شاراوەیە لە هەست و عەقڵ، زاتی خوای تەنها هیچ ڕێگایەک نیە بۆ دەرک کردنی حەقیقەتی، بەڵکو تەنها بە سیفەتەکانی ئەناسرێت و عەقڵمان ناگونجێ ببێتە دادوەرێک هەتاوەکو کارەکانی خودا لە نهێنی دروستکراوەکان ڕێگا چارە و بڕیارە نوسراو و ڕێژەییەکانی، تدبیرا و قضاء و قدرە، پێ داد بکەین. حەیران خودا پاداشتت بداتەوە بۆ ئەم ڕەوانبێژیە دڵڕفێنە بەرزە. شێخ لەوەش بەرزتر بەڵگەکانیەتی بۆ بوونی خودا، هەمان ڕێباز دەگرێت کە فاڕابی گرتبووی و هەمان بەڵگە دەهێنێتەوە بۆ چەسپاندنی بوونی خودا کاتێک کە ئەڵێت. نابێ شتێ لە دروستکراوانی خودا بکرێ بە بەڵگە لەسەر بوونی خودا. بەڵکو پێویستە لەوەی بە گریمان هەبوونی لەوەی کە عەقڵ بە ڕەوای بزانێ دەرکی مەوجودی یەکەم بکەین کە پێویستە بوون، واجب الوجود، ئەم گەردوونە کە بوونی شیاوە واتە مومکینە پێویستی بە هۆ، عیللە، هەیە هەتاوەکو لە نەبوونەوە بیهێنێتە ناو بوون چونکە بوونی لە خودی خۆیەوە نییە. بە بیرکردنەوەی تەنهامان لە بوونەکانی گەردوون ئەتوانین بوونی یەکەم کە پێویستی بوونە، واجب الوجود، بچەسپێنین. بەبێ ئەوەی پێویستمان بە بەڵگەیەک هەبێت کە لە دروستکراوەکانی خۆی وەرگیرابێت. لەگەڵ ئەوەی بوونەکان بەڵگەن بۆ بوونی بەڵام بەڵگەی یەکەم پتەوتر و چەسپاوترە و ئەم دوو بەڵگەیەش لە فەرموودەکانی خوای بەخشندە دەبیندرێ وەک اللە سبحانە وتعالی لە سوڕەتی فصلت ئایەتی 53 دەفەرموێ. سنریهم آیاتنا فی الآفاق وفی انفسهم حتی یتبین لهم انه الحق اولم یکف بربک انه علی کل شیء شهید. ئەمە کەمێک لە بەدەرخستنە دڵڕفێن و بەڵگە ڕازاوەکانیەتی لەسەر عەقڵ و زانین و بوون، دەرخیان بکە ئەی حەیران. هەندێ لەو فەیلەسوفە گەورە نوێیانەت بۆ باس دەکەم کە چۆن بەڵگەکانی خودایان لەسەر بوونی خودا لە فەرموودەکانی خودا وەرگرتووە بە جۆرێک نزیکە ببێتە وەرگرتنێکی دەق بە دەق یان پیت بە پیت. حەیران، لە خوێندنەوەکانم سەبارەت بە ئیبن سینا دەبینم زۆر پەیڕەوی بیروڕای ئەرستۆ ئەکات لە ڕووی کۆنیەتی گەردوونەوە. شێخ ڕووکەشی ووتەکانی ئیبن سینا وا بەدەر دەکەوێت کە پەیڕەوی بۆچوونەکانی ئەرستۆ بکات، بەڵام ناوەڕۆکی باسەکانی دەردەچێت لە وتەکانی ئەرستۆ و مانای کۆنیەتی بە شێوەیەکی زۆر ژیرانە لێکداوەتەوە کە دووربینی و بێگەردی بیرکردنەوە و ڕاستی باوەڕی بەدەر ئەخات کە ئەڵێت کۆنیەتی بە چەند ڕوویەک لێک درەدرێتەوە. کۆنیەتی دوو شت لە چاو یەکدا. واتە شتێکە چەرخەکەی لە ڕابردوودا زۆرترە و گەر بەراوردی بکەین لەگەڵ شتێک کە چەرخەکەی نوێترە ئەوا لە کۆنتر ئەبێت ئەوا لەو کۆنتر ئەبێت. بەڵام کۆنیەتی ڕەها بە دوو ڕوو لێک دەدرێتەوە. واتە بە گوێرەی چەرخ الزمن و خودیەتی الذات. کۆنیەتی بە گوێرەی چەرخ واتە سەرەتایەکی چەرخی نییە، وە کۆنیەتی بە گوێرەی خودی واتە بنەمایەک نییە پێوەی پەیوەست بیت، کە ئەویش خودای ڕاست و تەنهایە کە بەرزترە لەوەی بێباوڕەکان بە لوتبەرزیەکەوە ئینکاری بوونی بکەن. لە وتەکانی سەبارەت بە مانای کۆنیەتی کە بەمە ئاماژەی مانای چەرخ ئەکات هەروەک چۆن ئیمامی غەزالی دوای ئەو زیاتر ڕوونی کردەوە بۆت بەدەر دەکەوێت کە ئەم گەردوونە لە خودی خۆیدا کۆن نیە کە دروستکراوی خودایە و ئەویش ئەمە دەڵێ بەڵکو ئەیەوێت بڵێت کۆنیەتی ئەم گەردوونە بە کۆنیەتی ڕەها ناو ئەبرێت چونکە خودا پێش چەرخ دروستی کردووە لەبەر ئەوە سەرەتایەکی چەرخیانەی نیە. وە هەروەها کۆنیەتی ڕەهایی چەرخی بە کۆنیەتی ڕەهایی خودیەتی ناپێورێت کە وەسفی خودای کۆن و ئەزەل و ڕاستی پێ دەکرێت. نە گەردوون هەبووە نە چەرخ، بەڵام خودا هەبووە. خودا گەردوونی دروست کرد، چەرخیشی لێکەوتەوە. گەر وەسفی گەردوون بکەین بە کۆن، ئەڵێین بە گوێرەی چەرخ کۆنە، نەک بە گوێرەی خودیەتی. ناوی، القدیم، واتە کۆن یەکێک نییە لە ناوە هەرە جوانەکانی خوای گەورە چونکە وشەیەکە و ناوێکە و وتە بێژەکان المتکلمین و فەیلەسوفەکان بەکاریان هێناوە و بەیەکێک لە ناوەکانی خوایان داناوە ئەگەرنا پێشینە چاکەکان سەڵەف و ساڵح ئەم زاراوەیان بەکار نەهێناوە. سەرچاوە، تهذیب شرح العقیدە الطحاویە. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. حەیران. مێشکم بە ئەندێشەکردنی ئەم چەرخە بە بێ بوونی لەوەوپێش گرژ و ئاڵۆز ئەبێت. شێخ، ئەی حەیران، نائومێد مەبە، بۆت بەدەر دەکەوێت کە زۆربەی گەورە فەیلەسوفەکان لە نموونەی غەزالی و ئیبن تەوفەیل و عەماوئیل کانت ئاماژەی ئەم گرژیەیان کردووە کە عەقڵ دووچاری ئەبێتەوە. حەیران، گەورەم، بۆچی باسێکی غەزالیم بۆ ناکەیت چونکە تۆ زۆر ناوی ئەبەیت؟ شێخ، بەگوێرەی ئەو بەرنامەیەی کە بۆم هەڵبژاردوویت باسیت بۆ ئەکەم. لە پێشدا باسی ئیبن مەسکەویە، ئیبن خەلدون و ئیبن تەوفێل ئەکەین. حەیران، من ناوبانگی ئیبن مەسکەویم بەم جۆرە نەبیستووە کە فەیلەسوف بێ. شێخ، توێژینەوە فەلسەفییەکانی سەبارەت ڕەوشت و زانست و بوون کەمتر نییە لە بەرزیەتی و ڕەوانی توێژینەوەی گەورە فەیلەسوفەکانی تر بەشێک لە بیروڕاکانی سەبارەت بە زانست و بوون بۆت باس دەکەم. بەڵام باسەکانی فەلسەفەی ڕەوشت کە لە هەموو بابەتەکانی تر زیاتر تێیدا بەناوبانگ بووە بۆت بەدەر ناخەم تەنها ئامۆژگاریت ئەکەم بیانخوێنیتەوە چونکە دەربارەی فەلسەفەی بەها بەتامترین و بەچێژترین بابەتی لەسەر نووسیوە. ئیبن مەسکەوەی سەبارەت زانست پاش ئەوەی لەسەر دەروون ئەدوێت با دەری دەخات کە دەروون نە جەستەیە و نە دەرخەرەکەی، دەرخەر عرض، دەزگای هێزەکانی جەستە، بە هۆی پێنجهەستەوە دەرکی زانست ئەکات و بەس. بەڵام دەروون گەرچی گەلێ لە بنەما و ڕێساکانی زانستەکان لە هەستیارەکان وەردەگرێت، بەڵام لە خودی خۆیدا کۆمەڵێ بنەما و ڕێسا و کرداری تری هەیە کە هەرگیز لە پێنجهەستەکان وەریان ناگرێ کە بریتین لە بنەما و ڕێسا مەزنەکان کە یاسا و ڕێسای پێوەرە دروستەکانیان لە سەردا دادەڕێژرێ. چونکە دەروون گەر بڕیار بدات کەوا لە نێوان دوو دژەدا نێوانی نییە ئەوە لە شتێکی ترەوە وەری نەگرتووە چونکە خود زانە واتە ئەوەلیە گەر لە شتێکی ترەوە وەری بگیرایە خود زان نەدەبوو. پێنجهەستەکان تەنها هەست پێکراوەکان دەرک ئەکەن بەڵام دەروون هەموو هۆکارەکانی ڕێکەوتنەکان و هەموو هۆکارەکانی جیاوازیەکان کە لە هەست پێکراوەکاندا هەن دەرک ئەکات. بەمەیش دەگوترێ بە عەقڵ وەرگیراوەکانی یا بە هۆش زانراوەکانی، کە دەروون لەم دەرک کردنەدا هیچ یارمەتیەک وەرناگرێ نە لە جەستەی خۆی و نە لە ئاسەوارەکانی. هەروەها کاتێ دەروون بڕیار دەدا کەوا هەست لە شتێکدا ڕاستی کردووە یا بە هەڵەدا چووە، ئەوەی لە هەست وەرنەگرتووە چونکە هەست دژایەتیک خۆی ناکا. ئەوەتا ئەو دەروونە هۆشیارەی کەوا تیاماندا دەرکی هەڵەی زۆری هەستیارەکان دەکا و دەروون گەر زانی خۆی دەرکی بە عەقڵ دەرک کراوەکانی ئەکات ئەوا ئەم زانستیەی لە زانستێکی ترەوە وەرنەگرتووە. گەر وابوایە ئەو زانستەش پەنای دەبرد بۆ زانستێکی تر کە ئەمەش بە بێ کۆتایی بەردەوام ئەبوو. کەواتە زانستی بۆ فێربوون لە خود و کڕۆکی خۆیایەتی کە ئەویش عەقڵە. بۆ دەرک کردن بە خودی پێویستی بە هیچ شتێکی تر نابێت بێجگە لە خودی خۆی نەبێت. بەم چەشنە ئیبن مەسکەوەی زۆر بە وردی ئەچێتە قۆڵایی تیۆری زانینی هەست و عەقڵەوە و یەکگر بن لەگەڵ گەورە فەیلەسوفە نوێیەکان لە نموونەی دیکارت و لوک و کانت، بەڵکو پێش ئەوانیش ئەکەوێت. ئەم لەیەکچوونەش لەوانەیە لە ئاکامی لەیەکچوونی بیروڕا و ئەندێشەکانیان بێت و من وای بۆ ئەچم زۆربەی بیروڕای فەیلەسوفە نوێیەکان بە بیروڕای فەیلەسوفە ئیسلامیەکان گۆش کرابێت هەرچەندە کە دان بەوەشدا نانێن. سەبارەت بە بوون ئیبن مەسکەوەی باوڕ بەوە دەهێنێ کە گەردوون دروست کراوە. خودای بەخشندە لە نەبوون دروستی کردووە و ئەڵێت دروستکەری ئەم گەردوونە ئاشکرا و نادیارە، کە ئەڵێین ئاشکرایە واتە ڕاستیەکانی لێوە هەڵقوڵاوە و ڕاستیش پڕشنگدارە. کاتێ ئەڵێین نادیارە لە نەتوانایی عەقڵ مانەوەیە بەهۆی زۆری داپۆشەرە هیۆلاکانی سەر ناوەڕۆکی عەقڵ. خودای تەنها و ئەزەلی هەموو شتێکی لە نەبوونەوە دروست کردووە و هیچ مانایەکی دروست کردن نابێت گەر لە بوونەوە پەیدا بووبێت. ئیبن مەسکەوەی لە وەسفی زنجیرەی دروست کردنی گەردوون و نما و گەشە کردنیدا بیروڕایەکی ژیرانەی خۆی هەیە کە تێیدا ئاماژەیەکی ئاشکرای ڕێبازی پەیدابوون و گەشە کردن ئەکات. کە فەیلەسوفە نوێکان هیچ زیادەیەکیان نەخستۆتە سەری، تەنها لە قوڵایی باسەکانیاندا نەبێت وەک ئەڵێت. بوونەکان بە قۆناغ بووە، هەمووی بە گشتی زنجیرەیەکی پێکەوە لکاوە. هەموو جۆرە بوونێک بە ساکاری دەست پێ ئەکات و تا ئێستاش لە گەشە و ئاڵۆزیدایە. هەتا دەگاتە ئەو ئاسۆ جۆرایەتیەی کە بەدوایدا دێت، ڕووەک لە ئاسۆی بێ گیانەکانە لە پاشدا گەشە دەکات تا ئەگاتە بەرزترین پلە وە گەر زیاتر بوو لەو پلەی خۆی وێنەی گیاندار لە خۆ ئەگرێت و هەروەها گیانداریش بە هەمان شێوە لە ساکاریەوە دەست پێک دەکات و گەشە دەکات تا ئەگاتە پلەیەکی نزیک بە مرۆڤ. کورتەی باسەکانی ئیبن مەسکەوەی لەم وتەیەدا ڕەنگ ئەداتەوە کە ئەڵێت، مرۆڤ خۆشی بەردەوامە لە گەشەکردندا، بە زیادبوونی ژیری و دانایی و پوختەیی فەرمان و بیر و باوڕی، تا ئەگاتە ئەو ئاسۆ بەرزەی کە لە یەکێ لەم دوو شێوازەدا خۆی ئەبینێتەوە. یا بەردەوامە لە سەرنجدانی بوونەکان بۆ تێگەیشتنی ڕاستیەکان بەمەش فەرمانەکانی خودا بەرجەستە ئەکات، یا ئەم فەرمانانەی لە خوداوە بۆ دێت بەبێ هیچ تێکۆشانێک خاوەنی پلەی یەکەم فەیلەسوفە و خاوەنی پلەی دووەم پێغەمبەرە کە پەیامی لە خوداوە وەرگرتووە. بە یەکگەیشتنی فەیلەسوفێک کە لە زەویەوە فەلسەفەکانی سەری کێشاوە بە پێغەمبەرێک کە پەیامی لەسەرەوە بۆ هاتبێ، لەسەر بیروڕایان یەک دەبن و باوڕ بە یەکتری ئەهێنن کە بەیەکگەیشتنیان پێویستە بۆ بەدەرخستنی ڕاستیەکان. حەیران ئەبینم شێخی گەورەم ووتەکانی ئیبن مەسکەوەی لەسەر پەیدابوون و گەشەکردن زۆر دەهێنێتەوە بەبێ ئەوەی هیچ قسەیەکی لەسەر بڵێت و ووتەکانی سەبارەت بە یەکسان بوونی پێغەمبەر و فەیلەسوف باس دەکات بێ ئەوەی ڕەخنەی لێ بگرێت. ئایا شێخی گەورەم باوڕ بەوتەکانی ئەهێنێت؟ شێخ. سەبارەت بە بیرۆکەی پەیدابوون و گەشە، وەڵامەکەی بۆ شێخ جسری، خوا لێی خۆش بێت، بەجێ ئەهێڵین، وە گەر کاتی هات باسی لەسەر ئەکەین کە چۆن وتەکانی دەربارەی فەیلسەفەی پەیدابوون و گەشە کە بەرزترین نیشانەی بیرکردنەوەکانی مرۆڤە و مێشکی کۆمەڵێکی وەک ئێوەی تازە پێگەیشتووی مەشغوڵ کردووە. بەڵام وتەکانی ئیبن مەسکەوەی کە ئەڵێت یەک بوونی بیروڕاکانی فەیلەسوفان و پەیامی پێغەمبەران لە توێژینەوەکانیان لە دوای ڕاستیدا. چۆن شێخی گەورەم زانی کە ئیبن مەسکەوەی ئەیەوێت مانای یەکسانی بەدەر بخات لە نوسراوە ڕێژەییەکان و نرخایەتی و مەردایەتی بێ هەڵەیی و زانستیەکان لە فەلسەفەی فەیلەسوفان و پەیامی پێغەمبەراندا. شێخ لە یەکچوونیان بۆ ڕاستیەکان تەنها لە شتێکدا ڕەنجی ئەدایەوە ئەویش باوڕهێنان بە بوونی خودا بێجگە لە فەرمانەکانی پێغەمبەران و بڕیارەکانی شەریعەت کە فەیلەسوفێکی خاوەن بیرێکی ساغ ئامادەیە بۆ باوڕپێهێنانی خودی خۆی ناتوانێت دەرکی ئەوڕاستیانە بکات بەبێ نیگا و پەیامی خودا. گومانی تێدا نیە باوڕهێنان بە خودای تاک و تەنها و ئەزەلی و هەمیشەیی و بە توانا و دروستکەر و بەرزی بێهاوتا و وێنەگر کە هەموو سیفاتێکی تەواوی تیا ئەبینرێ لەوانەیە مرۆڤ بەهۆی عەقڵیەوە لە ڕێگای بیرکردنەوەیەکی کورتی ڕاست و دروست باوڕ بە بوونی خودا بێنێت. ئەم باوڕهێنانە بەهۆی عەقڵێکی ڕووتەوەیە کە لە شەرعدا لەسەر هەموو باوڕدارێک داوا کراوە و ئەمە ئەوە ناگەیەنێ کە پێویستمان بە پێغەمبەران نەبێت و باوڕداران بە بوونی خودا و سیفاتی تەواوی لە ڕێگای بیرکردنەوەوە هەندێکی بەڵکو کەمێکن لەبەر ئەوە پێویست بە پێغەمبەران ئەکات بۆ بڵاوبوونەوەی ئەم باوڕهێنانە پاکە لە نێوان گشت خەڵکدا. من بەم چەشنە لە وتەکانی ئیبن مەسکەوەی ئەگەم و زۆر شادومان و شانازیم پێی. چونکە پشتگیری بیروڕایەکی بڕندە و بێ گومان ئەکات وەک چۆن پێم ناسرا. پاش تەمەنێکی درێژ و بیرکردنەوەیەکی قووڵ بەرجەستەی ڕاستیەکانم کرد، ئەویش ئەوەیە بەرهەمی فەلسەفەیەکی ڕاست هەرگیز دژایەتی ئایینێکی ڕاست ناکات. چەسپاندنی بوونی خودا و تەنها پەتیەکەی بەڵکو پشتگیری ئەو چەسپاندنە ئەکات کە نیگا تیۆرکردنەوەی عەقڵی ڕووتی کردۆتەوە. ئەبینین ئیبن توفەیلیش پشتگیری ئەم بیروڕایە ئەکات لە داستانی باوڕو عەقڵ. حەیران ئیبن تۆفیل چی ئەڵێت و داستانی عەقڵ و باوڕیش چیە؟ شێخ، لە ڕاستیدا ئیبن تۆفیل لێهاتوو بووە لە بەدەرخستنی ئەم لەیەکچوونانە لە نێوان تیۆری عەقڵی ڕووت و نیگادا لە داستانە بەناوبانگەکەی کە حەی بن یەقظان لە شەوی ئایندەدا بە کورتی بۆت ئاماژە ئەکەم چونکە ئەمشەومان نزیکە ماڵئاوایی بکات. نامەوێت بە چاو پێخشاندنێک وتووێژی لەسەر بکەین. حەیران بۆچی شێخی گەورەم باسی ئیبن خەلدون ئەکات کە مێژوونووسە نەک فەیلەسوف؟ شێخ زانای گەورە ئیبن خەلدون شارەزاییەکی فراوان و بیرکردنەوەیەکی ڕەسەنی هەبووە کۆششی زۆری داوە لە مەیدانی فەلسەفەی کۆمەڵناسی و مێژوودا. یاداشتای موقەدیمە کە پێشەکی نووسراوە مێژووە گەورەکەی خۆیەتی، دەشێ بۆ زاناکانی ڕۆژئاوا بیکەنە بنەماکانی فەلسەفەی شارستانیەتی، ئەبینیت کاکڵەی فەلسەفەی بەرزی بێهاوتای لە مێژوو کۆمەڵناسیدا کورتم کردۆتەوە لە نامیلکەکەیدا کە پێش 20 ساڵ نووسیومەتەوە. بەڵام گرنگی تایبەتیم نەداوە بە توێژینەوە فەلسەفیەکانی تر و بە پێشەکیەکەی کۆمەڵێک بیروڕای بەرزی لەخۆ گرتووە لە باسەکانی زانین و بووندا. دڵشاد ئەبم گەر هەردووکمان لێی بکۆڵینەوە هەتاوەکو بزانیت کە گەورە زانایان و فەیلەسوفە بەنرخەکان سەبارەت بە ڕاستیە بێگومانەکان یەک دەگرن. لە بابەت زانینەوە وتەکانی لەوپەڕی پلەی بەرزی و جوانیدان. باوڕی وایە کە سەرچاوەی دەرک کردن بە هۆی هەستەوەرەکانەوەیە. هەموو عاقڵ بوو بێ عەقڵەکان هاوبەشن لەم دەرکردنە هەستیەدا بەڵام مرۆڤ بە دەرککردنە گشتیەکانی جیا دەکرێتەوە کە ڕووتە لە هەستەوەرەکان. هەروەها دەربارەی بنەما سەرەتاییە چەسپاوەکانی عەقڵ کە بە خۆڕسکی خودایی پەیدا بوون ئەڵێت. ئەندێشەکانی بیرکردنەوە هەر چۆنێک بگێڕدرێتەوە بۆ ئەندێشەکانی پێش خۆی مەرج نیە بە ئاگا بین لە ئەندێشەکانی کە لە دەروونمان ئەکەوێتەوە. چونکە کەس شارەزای تەواوی نیە سەبارەت بە بنەما و کەوتووەکانی دەروون و قۆناغەکانی بەڵکو بریتین لە چەند شتێک کە دەروون دەیانهاوێتە بیرەوەرییەکانەوە کە دوابەدوای یەک دێن و مرۆڤ بێدەسەڵاتە لە زانینی بنەما و ئاکامەکانی زاناکان بە زۆری لە هۆکارە سروشتیە ڕووکەشەکان ئەکۆڵنەوە. ئیبن خەلدون دان بە نەتوانایی عەقڵ دێنێت لە دەرککردنی ناوەڕۆکی شتەکان لە خودی خۆیدا. دەڵێت، باوەڕ مەهێنن بە لێکەوتەکانی بیرکردنەوە بەوەی کە لە توانایدایە باڵادەستی هەموو بوونەوەر و وردەکاری و هۆکارەکانی بێت. لێرەدا بیروڕاکانی تۆ پووچەڵ دەکاتەوە بەوەی کەوا بە فەیلەسوفی دانانێیت. دەرککردنی هەموو بوونێک پەنجی خواردۆتەوە لە قەوارەی دەرککراوەکەیدا و هیچ شتێکیش پێچەوانەی ئەمانە بێت ڕاستیەکانی لە دواوەیە. ئەمانە ئەڵێیت و لە هەمان کاتدا ئەترسیت کە عەقڵ تاوانبار بکرێت بە نەتوانینی بەردەوامی. هەروەک چۆن گومانداران و سەفەستائیەکان ئەڵێن بۆیە ئیبن خەلدونیس دەشپێشخەری ئەکات و ئەڵێت ئەمە لە عەقڵ و دەرککراوەکان کەم ناکاتەوە بەڵکو عەقڵ پێوەرێکی ڕاستە و بڕیارەکانی ڕاست و بێگومانە. بەڵام لەو باوەڕەشدا مەبە کە بتوانیت پێوانەی کاروباری تەنهایی و دواڕۆژی مەردوم و ڕاستیەکانی پێغەمبەرایەتی و ڕاستی سیفاتی خواوەندی و هیچ شتێکی تر کە پێوەی پەیوەستە بکات، کە ئەمەش داواکردنێکی مەحاڵە. بەنموونەی ئەو مرۆڤە وایە کە ئەیەوێت بەو تەرازووەی کە خشڵی پێ ئەکێشێ چیایەکی پێ بکێشێ، کە ئەمەش مەحاڵە و ئەوە ناگەیەنێت کە ئەم تەرازووە بڕیارەکانی هەڵەیە. وە عەقڵ لە ئاستیدا دەستەوسان ئەبێت و لە مەودای خۆی تێپەڕ نابێت تا زانا بیت بە خودا و سیفەتەکانی و سیفاتی هەموو گەردیلەکانی ئەم گەردوونە، بەم چەشنە ئیبن خەلدون لەگەڵ غەزالی و زۆربەی فەیلەسوفە ژیرە کۆن و نوێکاندا یەک دەبن. بۆت بەدەر دەکەوێت کە ئەمانە لە توانا و نەتواناکانی عەقڵ تێنەپەڕیون، بەڵام بیر و ڕاکانی سەبارەت بە بوون پەنا ئەباتە بەڵگەیەکی بەناوبانگ کە بەڵگەی لێکەوتەیە و ئەڵێت هەموو لێکەوتەکانی جیهان خودی بن یا کرداری پێویستیان بە هۆکارێکی پێش خۆیان هەیە، هەموو یەکێک لەم هۆکارانە لێکەوتەن کە پێویستیان بە هۆکاری ترە و تا ئێستاش ئەم هۆکارانە لە گەشەکردندان هەتا بە هۆکاری هۆکارەکان و دروستکەری بوونەکان کۆتایی دێت کە خودای پاک و بێگەرد و تەنهایە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. نێوانی دوو سروش، لاپەڕە 89. حەیرانی کوڕی ئەزعەف ئەڵێت، بۆ ئێوارەی ڕۆژی دوایی مجێورە پیرەکەی مزگەوت نامیلکەیەکی بچووکی پێ دام و پێی وتم، ئەم نامیلکەیە بدە بە شێخ کە دوو ڕۆژە بە دوایدا وێڵە. نامیلکەکەم لێ وەرگرت و چوومە خزمەت شێخ. هەر بە بینینی نامیلکەکە کە بە دەستمەوە بوو خۆشحاڵ بوو. شێخ ئۆخەی دیتیانەوە بۆم، هەرچەندە تاوانی ئەوانیشی تێدا نییە، ئەی حەیران، باوڕدەکەیت دە ساڵ لەمەوبەر ئەم کورتکراوە فەلسەفیەم دانا و لە پاش ئەوەی بە ڕەزامەندی من بڵاوکرایەوە، تەنها یەک دانەم بۆ مایەوە کە تا ئێستا نەمدەزانی لە کوێیە. حەیران، هۆی گرنگی ئەم کورتکراوەیە چییە کەوا شێخی گەورەم بە دوایدا وێڵ بوو؟ لە وەڵامیدا شێخ. هیچ گرنگیەکی تێدا نیە تەنها ئەمەوێت داستانی حەی بن یەقضانت. بۆ باس بکەم کە لەم نامیلکەیەدا کورت کراوەتەوە. بە چاکم زانی لە خۆمی بە دوور بخەمەوە و ماندوویی کورتکردنەوەی جارێکی تر بۆ تۆ. حەیران، لە شێخی گەورەم تێگەیشتم کە داستانەکەی ئیبن تەوفیل خەیاڵییە. ئایا ئەشێت فەلسەفە کە توێژینەوەیە لە دووی ڕاستی لە دوو تۆی داستانێکدا بێت کە لە ئەفسانە پێکهاتبێت؟ شێخ، داستانەکە ئەندێشەی تێدا نییە، تەنها ناوی پاڵەوانی داستانەکە و شانۆکاکەی ئەفسانەیە. ئەی حەیران، گەر هاتوو وشەی، حەی بن یەقظان، مان گۆڕی بۆ وشەی عەقڵ و دوورگە، دوورگەشمان بەو زەویە دانا کە تێیدا ئەژین، ئەوکاتە داستانەکە مێژووێکی ڕاست لەخۆ ئەگرێت و هیچ شوێنەوارێکی ئەندێشاوی تێدا نامێنێت، مەگەر عەقڵ کە پاڵەوانەکەیەتی واز لە ڕۆڵی خۆی بهێنێ. حەیران چۆن ئەمە ئەبێت؟ شێخ، بیروڕاکانی ئیبن تەوفیل لە زانین و بوون و باوڕ بە خودا، ڕەوشتی بەرز ئاشکرایە لە ناوەڕۆکی داستانەکەیدا گەر پەیڕەوی وڕێنەکانی ئیبن سینای نەکردایە لە قۆناغەکانی دەرچوون، ئەوکاتە داستانێکی ڕاستەقینەی فەلسەفی دەبوو، بەڵکو داستانی عەقڵ دەبوو، کە چۆن پلە بە پلە لە ڕێبازی زانین گەشە ئەکات بۆ قۆناغەکانی فەلسەفە و ناسینی خودا، ڕاستی و چاکە و جوانی هەتا دوایی. پێش ئەوەی کورتکراوەکەت بۆ بخوێنمەوە، ئەمەوێت تیشک بخەمە سەر گرنگترین بیروڕاکانی کە خوازیار بوو دایڕێژێت لە داستانەکەیدا. تا لە مەبەست و بیرۆکە ڕاستەقینەکانی ئیبن تەوفیل ویستوویەتی لە داستانەکەیدا ئەم ڕاستیانە بەدەر بخات. ئەلیف، ئەو پیلانەی کە عەقڵ لە پلیکانەی زانستدا، سلم المعرفە، پێیدا سەردەکەوێت لە هەستەکانەوە دەست پێ دەکات بۆ بیروباوڕە گشتیەکان. بێ، لە توانای عەقڵی مرۆڤدایە دەرکی بوونی خودا بکات بە بێ فێر بوون و ڕێنمایی کردنی کەسێ، بەڵکو بە نیشانەکانی خودا لە ناو دروستکراوەکانیدا و هێنانەوەی چەندەها بەڵگەی ڕاستەقینە لەسەر ئەمە. جیم، ئەم عەقڵە کاتێک ئەیەوێت ئەندێشەی ئەزەلی و نەبوون و بێکۆتایی و چەرخ و زەمەن و کۆنیەتی و لێککەوتنەوە هەتا دوایی بکات، دووچاری کوڵبوون و نەتوانایی ئەبێتەوە لە ڕێبازی بەڵگەکاندا. دال، گەر عەقڵ پەسندی کرد کەوا گەردوون کۆنە یا لێکەوتەیە، ئەوە هەردوو بیر و باوڕەکە بۆ یەک شت سەر ئەکێشن کە ئەویش بوونی خودایە. هێ، عەقڵی مرۆڤ لە توانایدایە دەرکی بنەماکانی سەرچاوە ڕەسەنەکانی ڕەوشتە پەیڕەوکراوە کۆمەڵایەتیەکان بکات و خۆشی پێ بڕازێنێتەوە. ئارەزووەکانی جەستە ملکەچ بکات بۆ فەرمانەکانی عەقڵ بە بێ پشتگوێ خستنی مافەکانی و زیادەڕەوی کردن تێیدا. واو. یاساکانی ئیسلام و دەرککراوەکانی عەقڵی ساغ سەبارەت بە چاکە و ڕاستی و جوانی لە یەک خاڵدا بە بێ جیاوازی یەک دەگرن. زال. دانایی و ژیری بەرزی یاسای ئیسلام لەوەدایە کە وتووێژ لەگەڵ خەڵکدا دەکات بە گوێرەی عەقڵیان بەبێ سەرهەڵماڵینی ڕاستی و نهێنییەکانی و هەموو چاکەیەکی مرۆڤ لەوەدایە کە پەیڕەوی سنوورەکانی ئیسلام بکەن بێ چوونە ناو قووڵاییەکانی. حەیران، ئای چەند پەرۆشم بۆ زانینی ئەم داستانە سەرسوڕهێنەرە. شێخ. فەرموو، کورتکراوەی داستانەکە گوێبیست بە. ئیبن تەوفیل ئەندێشەی منداڵێکی شیرەخۆرە ئەکات کە ناوی ناوە حەی بن یەقظان. فڕێدراوەتە دوورگەیەکی چۆڵ و دوور لە خەڵک. ئاسکێکی بەچکە مردووی جەرگ سووتاو سۆزی بۆی بزوا و شیری دایە و بەخێوی کرد تا بووە لاوێک و دەنگی ئاژەڵەکان فێر بوو. بینی ئاژەڵەکان پۆشتە و خاوەن هێزن و خۆشی ڕووت و بێ چەک، ئەویش لە گەڵای درەخت و جل و بەرگی بە دەست هێنا و لە داریش چەک. بەڵام ئاسکەکە مرد. بە نەمان و خامۆشی ئاسکەکە، حەی بن یەقظان زوێر و دڵتەنگ بوو. خوازیاری زانینی هۆی مردنەکەی بوو. لە ڕواڵەتی لاشەی ئاسکەکەدا هیچ گۆڕانێکی نەبینی. وا بۆی بەدەرکەوت کە هۆکەی لە ئەندامێکدایە کە بە چاو نایبینێت. سنگی ئاسکەکەی بە بەردی تیژ و پارچە قامیشی وشک هەڵدڕی تا گەیشتە سەر دڵی. لە ڕواڵەتی دڵەکەدا دووبارە هیچ دەردێکی بەدی نەکرد. کە دڵەکەی لەت کرد بینی سکۆڵەی چەپی بۆشە، وتی، کەواتە بە ڕۆیشتنی ئەو شتەی لەم جێگایەدا بوو ڕۆیشتووە، ئاسکەکە ژیانی لەدەست داوە. بیری کردەوە لەو شتە، دەرکی کرد کە ئەم ئاسکە لە ڕاستیدا ئەو شتەیە کە ڕۆیشتووە. دڵنیا بوو لەوەی کە لاشەکەی تەنها ئامێرێکە و کاتێ جەستەی ئاسکەکە بۆگەنی کردووە گومانی لە بۆچوونەکەی خۆیدا نەما ئەوسا. قەڵەڕەشێکی چاوپێکەوت قەڵەڕەشێکی تری مردوو ئەنێژێت. ئەویش بە هەمان شێوەی قەڵەڕەشەکە ئاسکەکەی ناشت. لە پاشدا ئاگری دۆزیەوە و بەکاری هێنا و تاقی کردەوە بەوەی کەوا ئەو ئاژەڵانەی کە لە دەریاوە دەرئەچوون دەیخستنە ناو ئاگرەکە بەمەش تام و چێژێکی خۆشی بەرجەستە دەکرد. باوەڕی بە ئاگر هێنا و بە شتێکی سەرسوڕهێنەر و بەرز هاتە بەر چاوی. وا بە خەیاڵی داهات ئەو شتەی کە لە دڵی ئاسکەکەدا بووە و نەماوە لەوانەیە ناوەڕۆکی ئاگر بووبێت. بۆ ئەم مەبەستەی دەستی کرد بە توێکاری ئاژەڵەکان. زۆر لە فەرمان و کاری ئەندامەکانی ئاژەڵەکان فێر بووبوو بە چاکی زانی ماڵێک بۆ خۆی دروست بکات و تێیدا بژی و چەکیش دروست بکات بۆ بەرگری کردن لە خۆی و ڕاوکردنی ئاژەڵ. لە تەمەنی 21 ساڵیدا بوو بیری ئەکردەوە لە گەردوون و ئەوانەی کە تیایەتی لە ئاژەڵ و ڕوەک و کانزاکان. زۆر سیفات و کرداری جیاجیای بینی. کە لە هەندێ سیفاتدا یەک دەگرنەوە و لە هەندێکی تردا جیاواز دەبوون. بەمەش بیرۆکەی زۆری لا دروست بوو. پاشان سەرنجی ڕوەک و ئاژەڵی دا تاکوو بزانێت ڕوەکانی لە یەکچوون و پێچەوانە چییە لە نێوانیاندا. بەمەش بیرۆکەی جۆر، النوع، و بیرکردنەوەی ڕەگەز، الجنس، لا پەیدا بوو. بینی ئاژەڵ و ڕوەک دوو ڕەگەزن لە هەندێ فەرماندا یەک دەبن وەک خۆراک، باوەڕی هێنا کە یەک شتن، پاشان سەرنجی هەردووکیانی دا لەگەڵ بێ گیانەکاندا، بینی کە هەرسێکیان لە یەک شتدا لە یەک دەچن کە ئەویش جەستەیە، بەڵام لە هەندێ تایبەتی تردا جیاوازن، دووبارە باوڕی هێنا کە هەرسێکیان یەک شتن گەرچی زۆری کردوونی بە گشت. پاشان بە گشتی لە هەموویان بیری کردەوە و بینی لە ڕووی جەستەوە بە گشتی یەک دەگرنەوە و لە وێنەدا جیاوازن. بۆی بەدەر کەوت کە ڕۆحی زیندەوەر شتێکی جیاوازە لە جەستەکەی، هەر ئەو ڕۆحەشە کە شیاوە بۆ کردەوەی سەرسوڕهێنەر و زانینی جۆرەکانی دەرک کردن، بەمەش کارەکانی ڕۆحی لا گرنگ و گەورە بوو و بۆی بەدەر کەوت کە زۆر گرنگ و بەرزترە لە جەستەی لەناو چوو. دەستی کرد بە بیرکردنەوە لە سەرچاوەی شتەکان، وا باوەڕی هێنا کە بنەڕەتەکەی ساکارەکانی ئاو، خاک، هەوا و ئاگرە. خوازیار بوو وەسفێکی گشتی بۆ هەموو جەستەکان بدۆزێتەوە. تەنها مانای کشاندنی ئیمتیدادی دێتەوە بەڵام لە پشت ئەم کشاندنەوە مانایەکی تر هەیە کە ئەویش وێنە و فۆڕمی شتەکانە کە هەمیشە لە گۆڕاندا. بەمەش بیرۆکەی ماددە و وێنەی لا پەیدا بوو کە توانی سەرپەرشتیاری سنوورەکانی جیهانی عەقڵ بکات. دووبارە گەڕایەوە بۆ جەستە ساکارەکان. بینی شێوازەکانی ئەگۆڕێت وەک ئاو کە دەبێتە هەڵم و پاشان ئەگەڕێتەوە بۆ ئاو، دەرکی کرد کە جیاوازی شێواز ئەوە ناگەیەنێت کە لە جیاوازی شتی سەرچاوەکەیەوە بێت، وە بۆی بەدەرکەوت کە هەموو لێکەوتەیەک، حادث، پێویستی بە پەیداکەرێک، محدث، هەیە، لەمەوە بۆی بەدەرکەوت ئەو کارانەی کە ئەدرێتە پاڵ شتەکان لە ڕاستیدا لە شتەکانەوە نین، بەڵکو بکەرێک هەیە. ئەو کارانە بەهۆی ئەو شتانەوە ئەنجام دەدا. ئارەزووێکی لا دروست بوو بۆ زانینی ئەم بکەرە لە بەشە هەستپێکراوەکاندا گەڕا، بەڵام هیچ شتێکی نەدیتەوە کە ڕووت بێ لە لێکەوتە و پێویست نەبێ بە بکەر. بەمەش وازی لە هەمووی هێنا و ڕوویکردە هەسارەکان بیری لێکردنەوە و وتی. ئایا ئەمانە بە بێ کۆتایی درێژ بوونەتەوە؟ عەقڵی کەوتە گومان و سەرسامیەوە. بە بیرکردنەوەی قووڵی باوڕی هێنا کە ئەمانە چونکە جەستەیەکی بێکۆتایین، پووچەڵ و بێ مانا و نەگونجاون. بیری لە گەردوون بە گشتی کردەوە. ئایا ئەمە شتێکی لێکەوتەیە، پاش ئەوەی کە نەبووبوو هاتۆتە بوونەوە یا بوون بووە و نەبوونی پێش نەکەوتووە؟ گومانی بۆ پەیدا بوو، هیچ بیر و ڕایەکانی پەسند نەئەکرد. ڕوانی گەر باوڕ بێنێ بە بیرۆکەی کۆنیەتی گەلێک کۆسپ بەرەنگاری دەبێت. وەک مەحاڵی بوون بە بێ کۆتایی، وەک ئەم بوونە بێ بەش نییە لە لێکەوتەکان، دووبارە ئەویش لێکەوتەیە. گەر باوڕ بە بیرۆکەی لێکەوتە بهێنێت چەند کۆسپی جیاواز دووچاری ئەبێتەوە. سەیری کرد مانای ئەوەی کە بڵێین گەردوون لێکەوتەیە فەهم ناکرێ مەگەر بەو مانایە بێ کە چەرخ لێی پێشکەوتووە بەڵام چەرخیش خۆی بەشێکە لە گەردوون و لێی جیانابێتەوە. ئەمە ئەوە ناگەیەنێت کە گەردوون دواکەوتووتر بێت لە چەرخ. کێشەیەکی تریشی بۆ دروست بوو، دەیگوت بۆ ئێستا لێکەوتەکە لەلایەن پەیداکەرەکەوە پەیدا بووە، لە پێشتر دروست نەکردووە. ئایا دروستکەر تووشی شتێکی تازەی کتوپڕ بووە، گۆڕانێک لە ناخیدا ڕوویداوە؟ دیارە ئەم دوو بۆچوونە سەبارەت بە پەیداکەر هەردووکیان پووچەڵن. بە بەردەوامی کێشەکان بەرەنگاری دەبوونەوە سەرەنجام داما و سەرسام دەبوو بیری لەوە کردەوە چی ڕوودەدا لە هەر یەکێ لەم دوو بیروباوەڕە لەوانەیە هەردوو بیروباوەڕەکە سەر بۆ یەک شت بکێشن. باوەڕی هێنا گەر بڵێین بیرۆکەی لێکەوتەی گەردوون هاتنی بۆ بوون پاش نەبوونی ئەمە ڕاستە ئەوا بە ناچاری سەردەکێشێت بۆ ئەم ئەنجامە. یەکەم، ناگونجێت لە خۆیەوە پەیدا بووبێت، کەواتە پەیداکەرێ پەیدای کردووە. دووەم، دەبێ ئەو پەیداکەرە جەستە نەبێ. چونکە گەر جەستە بوایە پێویستی بە پەیداکەر دەبوو، گەر پەیداکەری دووەم جەستە بوایە پێویستی بە پەیداکەرێکی سێیەم دەبوو، سێیەم بۆ چوارەم و چوارەم بۆ پێنجەم. لەمەوە زنجیرەی بێ کۆتایی دەکەوێتەوە کە ئەمەش پووچەڵە. گەر باوەڕی هێنا بە کۆنیەتی گەردوون سەر دەکێشێ بۆ ئەمە. پێویستە جوولە کەیشی کۆن بێ وەک خۆی. هەموو جوولەیەکیش دەبێ جوولێنەرێکی هەبێ. ئەمەیش بڕیارێکی ناچارییە کە جوولە بە بێ بزوێنەر نابێ. دەی جوولێنەریش لەم دوو حاڵە خاڵی بەدەر نییە. یا هێزێکی پەخشە لە ناو جەستەیەکا وەک تەزوو تێیدا بڵاو دەبێتەوە، یا شتێکی ترە جگە لەمە. دیارە هەموو هێزێکیش کە لە ناو جەستەدا بێ بە قەد بەشەکانی ئەو جەستەیە ئەویش بەش بەش سەرەنجام هێزەکەیش وەک جەستەکە هەتا دێ بچووک دەبێتەوە و بەرە بەرە بێهێز دەبێ. وەکی تریش بە ناچاری هەموو دەزاندرێ کە هەرچی جەستە بێ کۆتایی دێ. کەواتە هێزەکەی ناویشی وەک خۆی کۆتایی دێ. سەرەنجامی ئەمەیش ئەوەیە کە ئەم بۆچوونە هەڵەیە، کەواتە دەبێ بزوێنەر دوور بێ لە ماددە و لە نیشانەکانی جەستەکان. ئاوا بەم شێوەیە حەی بن یەقضان کۆتایی بە لێکۆڵینەوەکەی هێنا سەبارەت بە کۆنیەتی گەردوون و پەیدابوونی و هیچ لایەکیان بۆ ساغ نەبۆوە. ئیتر لەوەودوا ئەو گومانەی کە هەیبوو لەم بارەیەوە لە پاش ئەم هەوڵ و کۆششە زیانی نەبوو بۆی. باوەڕی هێنا کە عەقڵ بە پێویستی ئەزانێ کە ئەم بکەرە گەورەیە هەموو سیفاتێکی بەرز و تەواوی لە خۆ گرتبێت لە زانست و توانا و ویست و هەڵبژاردن و بەزەیی و یەکتر بەجێ. هەتا دوایی. کاتێ ناسینی ئەم پەیداکەرە گەورەیە خوازیار بوو بزانێت چۆن دەرکی پێکردووە، لە هەستەوەرەکاندا هیچ ڕێگایەکی نەدیەوە بۆ دەرک کردنی، چونکە ئەوان تەنها جەستە دەرک ئەکەن، کە پەیداکەریش ڕووتە لە سیفاتی جەستە، بۆی بەدەرکەوت خودی خۆی کە دەرکی ئەم پەیداکەرەی کردووە ڕووتە لە جەستە بۆی ڕوون بۆوە خودی ڕووت لە جەستە دووچاری نەمان نابێتەوە و نەمر دەبێت لە ژیانێکی بەردەوامە یا بە خۆشی یا بە ئازار و ئەشکەنجەوە بە گوێرەی ئەو بەختەی کە هاتۆتە ڕێگای لە ژیانی دونیایدا بە چاودێری و ئاگایی پەیداکەری گەورە. ئەم بیرۆکەیە وای لێکرد کە ڕێبازێکی تایبەتی بگرێتە بەر بۆ ڕێکخستنی ژیانی و تەرخانکردنی خۆی بۆ بیرکردنەوە لەم دروستکەرە. کاتێک سەرنجی خودی خۆیدا شتێکی تێدا بەدنی. کە لە هەموو ئاژەڵێکدا هەیە ئەویش بەشێکی بەدیەتی کە لاشەیەکی تاریکی چڕە و داوای هەستەوەری لێدەکات. بۆی بەدەرکەوت ئەم لاشەیە بێهودە بۆی دروست نەکراوە، پێویستە لەسەری کاروباری ڕێک بخات و ئەمەش بە کارێک ئەبێت کە لە کاری ئاژەڵەکانی ترە. لە ڕوێکی ترەوە بینی لە ئەستێرەکان ئەچێت بەوەی کە خاوەنی جەستە و گەردیلەن کە بە هۆیانەوە بوون، الوجود، و پێویستە بوون، واجب الوجود، دەناسرێت. لە ڕووی سێهەمەوە بینی بە بەشە شکۆدارەکانی کە بەهۆیەوە پێویستە بوون، زانی لێکچوونێک هەیە لەگەڵ لاشەکەیدا. لە ناخیدا چەسپا کە هەر یەکەی لە ڕوێکەوە لەم سێ شتە دەچێ، لە ئاژەڵ ئەچێت لە کردارێکدا کە سەلامەتی لاشەکەی و مانەوەی بە گوێرەی پێویست پێ ببەخشێت و خۆراک لە ڕوەک وەرئەگرێت و گەر دەستگیری نەبوو پەنا ئەباتە خواردنی ئاژەڵ بە مەرجێک پارێزگاری تۆی ڕووەک بکات و لە ئاژەڵیش جۆرێک هەڵئەبژێرێت کە بوونی زۆر بێت بنەبڕی نەکات. لە هەسارە ئەچێت بەوەی کە بێگەرد و پاک و ڕووناکە و جوولەی بازنەیی هەیە و ڕووناکی و گەرمی دەبەخشێتە خوار خۆی. لەبەر ئەوەی کە لە پێویستە بوون دەچێت و بە دانایی ئەو پەیداکەرە هەڵسوکەوت ئەکات و بە بێویستی ئەو ناجولێتەوە. حەی بن یەقضان پێویستی کرد لەسەر خۆی گەر هەر دەرد و زەرەرێکی لە ئاژەڵ و ڕووەکدا بینی لە توانایدا بوو لای ببات. وە چ کاتێک ڕووەکێکی بینی کە ڕێگرێک خۆری لێ بەدوور گرتبێت یاخود ڕووەکێکی تری پیا هەڵواسراوە و ئازاری ئەدا یا بەهۆی توێنیەتیەوە سیس بووبێت بەگشتی هەموویانی چاک ئەکرد. کاتێک چاوی بکەوتایە بە ئاژەڵێک دڕندەیەک ئازاری ئەدا یا پەلاماردەرێک پەلاماری ئەدا یاخود دڕکێک پێوەی نووساوە و یا دووچاری برسیەتی و توێنیەتی بۆتەوە، نەمانی هەموو ئەو شتانەی بە گشتی لە ئەستۆی خۆی دەگرت. خۆراک و ئاوی ئەدانێ گەر بینی ئاوەڕۆیەک کۆسپێک ڕێڕەوەکەی گرتبێت لە ئاودانی ڕوەک و ئاژەڵ لای ئەبرد. لە یەکچوونی لەگەڵ ئەستێرەکاندا لە ڕووی بێگەرد و پاکی لاشە و پۆشاکی خودی خۆی کە جۆرە هاوجوڵاندن و خولانەوەی وەک ئەوی هەیە لە دوورکەکەدا ئەسوڕایەوە و دەگەڕا لە کەنارەکانیدا یاخود لە ماڵەکەیدا دەخولایەوە بە شێوەی ڕۆشتن و ڕاکردن. بەردەوام بوو لە یەکچوونەکانیدا و بیرکردنەوە لە بوون و پێویستی بوون، هەوڵی ئەدا بەدوور بێت لە جیهانی هەستەکان و بە قووڵی بیر بکاتەوە بە یارمەتی پشتگوێ خستنی هەستەکان و خولاندنەوە بە چاردەوری خۆیدا تا بێ ئاگا بێت لە هەستەکانی و ڕزگاری بێت لە پێچ و پەناکانی و بە دیتنی هەبووی پێویستە بوون شادمان ببێت. بەڵام لە یەکچوون لەگەڵ خودادا حەی بن یەقظان لای وایە ناگونجێت لەگەڵ سیفەتە پەسندەکانیدا تەنها لە سیفاتی زانستدا نەبێت ئەویش ئەوەیە کە بیناسێت و هاوەڵی بۆ پەیدا نەکات. بەڵام سیفاتە دژوارەکانیدا ئەو سیفاتانەی کە بێگەرد و دوورە لە جەستەیی، حەی بن یەقظان هەوڵی دا ڕووت بێت لە جەستەییەکەی و دابڕاو بێت بۆ بیرکردنەوە لە خودا. ڕۆژانی لە بێ ئاگایی و داواکردنی نەمانی خودی خۆی و پەرۆشی بۆ گەیشتن بە ڕاستیەکان دەبردە سەر. بەم جۆرە مایەوە تا مەبەستەکەی بەرجەستە کرد و خودی خۆی لە یاد کرد لە نێوان کۆمەڵێک خودی تردا. هیچ نەمایەوە تەنها خودای تەنها و ڕاست و ئەزەلی نەبێت چێژ و خۆشیەکی بەدەست هێنا. نە هیچ چاوێک بینیویەتی و نە هیچ گوێیەک بیستویەتی و نە بە خەیاڵی هیچ کەسێکدا هاتووە. حەی بن یەقضان ئەڵێت، ئەم حاڵەتە نە وەسف دەکرێت و نە دەردەبڕرێت وە هەر کەسێک خوازیاری ئەو ئامانجە بێت وەکو ئەو کەسە وایە کە چێژی ڕەنگەکان بکات و داوای ترش و شیرینی ڕەنگی ڕەش بکات. شێخ، ئەی حەیران! ئیبن تەوفیل بە زمانحاڵی حەی بن یەقضان وەسفێکی ئەندێشەی سەرسوڕهێنەری ئەو گەردوونە بەرزە و فەلەکەکانی تر کە بینیویەتی دەکات، بە وتەکانی خۆی دان بەوەدا ئەنێت کە ناتوانێت لێیان تێبگات و ئەڵێت. ماوەی دەربڕین نەماوە، هیچ وشە و ڕستەیەک نییە وەسفی ڕاستیەکان بکات. پاشان ئیبن تەوفیل لە داستانەکەیدا دەچێتە سەر وەسفی دوورگەیەکی بڕێک بە دوورگەی حەی بن یەقضان کە میللەتێکی تیا ئەژیا هەڵگری ئایینی هەندێ لە پێغەمبەرانن مەبەستی میللەتی محەممەدە. دوو لاو لە کۆمەڵی موسوڵمانەکان کە یەکێکیان ناوی ئەبسال بوو ئەوی تریان ناوی سەلمان بوو ڕێبازی شارەزایان لە ئایینە تازەکە گرتەبەر. هەوڵیان ئەدا دەرکی مەبەستی شاراوەی ئەو شەریعەتە لە سیفاتی خودا و فریشتەکان و هەواڵی دواڕۆژی دیاریکراو بزانن. ئەبسال زیاتر دەچووە ناخی باسەکان و شیکردنەوە و لێکدانەوەیان، بەڵام سەلمان زیاتر پەیوەست بوو بە ڕواڵەتەکانەوە و بە دوور بوو لە شیکردنەوە و لێکدانەوەکان. ئەبسال ڕێگای دابڕانی لە خەڵک و تەنیایی گرتە بەر پەیڕەوی وتەکانی شەریعەتی کرد لە ئارامگری تەنیاییدا بەڵام سەلمان بە پێچەوانەی ئەوەوە تێکەڵاوی خەڵکی دەبوو پەیڕەوی وتەکانی شەریعەتی دەکرد لە سۆز و خۆشەویستی کۆمەڵ ئەم پێچەوانەیە هۆکارێک بوو بۆ جوداییان. ئەبسال ڕووی کردە دورگەی حەی بن یەقضان بۆ دابڕان لە خەڵک و خودا پەرستی. حەی بن یەقظان چاوی پێکەوت کاتێک گوێبیستی خوێندنەوەکەی بوو نوێژ و زیکر و پاڕانەوەکانی دەبینی دەرکی کرد کە یەکێکە لە زانایان لەگەڵ ئەوەی کە تێنەئەگەیشت لە وتەکانی. ئەبسال ناوی هەموو شتێکی بە حەی بن یەقظان ناساند تا فێری قسەکردن بوو. پاشان حەی بن یەقظان بەسەرهاتی ژیانی بۆ هاوڕێ تازەکەی باسکرد و چۆن بەهۆی بیرکردنەوەوە گەشەی کردووە و لە ئاکامدا گەیشتۆتە ناسینی خودا. کاتێک ئەبسال گوێبیستی وەسفەکانی حەی بن یەقظان بوو سەبارەت بە خودای ڕاست،. بۆی بەدەر کەوت کە هەموو ئەو شتانەی بەهۆی شەریعەتەوە فێری بووە هەمان شتە کە حەی بن یەقظان بەهۆی عەقڵیەوە دەرکی پێ کردووە. لێرەدا عەقڵی و نەقڵی، مەعقول و مەنقول، یەک دەگرنەوە. بەمەش نزیک بۆوە لە ڕێچکەکانی لێکدانەوە و شیکرنەوە. کاتێک ئەبسال زانیاریەکانی شەریعەتی بۆ حەی بن یەقظان باس کرد، حەی بن یەقظان هیچ جیاوازیەکی ڕەچاو نەکرد لەگەڵ ئەو زانیاریانەی کە بە خودی خۆی ناسینی. ئینجا حەی بۆی دەرکەوت ئەو کەسەی کە ئەو شەریعەتەی هێناوە و بەو شێوە جوانە ڕوونی کردۆتەوە، لە باسەکەیدا حەقبێژە و لە فەرمایشتەکانیدا ڕاستگۆیە، کەواتە پێغەمبەر و فروستادەی پەروەردیگاری خۆیەتی. ئیتر ئەویش باوڕی پێهێنا و بووە بە یەکێ لە پەیڕەوانی پەیامەکەی. پاشان فێری پەیامی ئەم پێغەمبەرە بوو لە فەرمانەکانی کردن و نەکردن، ئەمر و نەهی و پەیڕەوی هەمووی کرد بە گشتی تەنها دوو فەرمانیان نەبێت کە ڕووەکانی دانایی تێدا بەدی نەئەکرد. یەکەمیان، بۆچی ئەم پێغەمبەرە لە وەسفی جیهانی خواوەندیدا پەنا دەباتە بەر پەند و نموونەیی بۆ خەڵک؟ دوورە لە ڕوو هەڵماڵینی نهێنیەکان کە ئەبێتە هۆی ئەوەی کە جەستە بۆ خودا دابنێن و باوڕ بە هەندێ شت بهێنین کە خودا بێگەرد و پاکە لێی. دووەمیان، بۆچی ئەم پێغەمبەرە پەیوەستە بەم دەقانەوە و کۆکردنەوەی سامانی حەڵاڵ کردووە و دەستکەوتەکانی فراوان کردووە بۆ پووچەڵی و گەندەڵی و بەدوورن لە ڕاستیەکان؟ حەی بن یەقظان لەگەڵ خۆی دوا و بڕیاری دا. پەیوەندی بکات بە خەڵکەکەوە و گفتوگۆیان لەگەڵدا بکات و ئەو ڕاستیانەی کە لای ئاشکرا بووە بۆیان باس بکات. لەسەر ئەمە لەگەڵ ئەبسالی هاوڕێیدا ڕێککەوت. خودا بۆی ڕێک خستن ڕۆیشتنی کەشتییەک بەلای دوورکەکەدا گەیاندنیە دوورگەکەی ئەبسال. ئەبسال بە هاوڕێکانی کۆبۆوە و حەی بن یەقظان و جێ و شوێنی پێ ناسانن. بە ڕێزلێنان و گەورەییەوە بەرەو پیری چوون. حەی بن یەقظان دەستی کرد بە فێرکردنیان و ڕوونکردنەوەی نهێنی داناییەکان بۆیان، تەنها هەندێکی کەمیان لە هۆگری ڕواڵەت دەرچوون. تا وایان لێدەهات دڵتەنگ دەبوون بە وتەکانی حەی بن یەقظان. حەی بن یەقظان نائومێد بوو لە دڵسۆزیان و ئەیوت، ئەمانە هەڵبژێرراوی میللەتەکەن. ئەبێت تێکڕای میللەت چۆن بن کە هەموو سەرقاڵی سامانی دونیان و نوقمن لە نەزانیدا؟ بۆی ئاشکرا بوو کە لە ڕێگای ڕوو هەڵماڵینی نهێنیەکان سوودمەند نابن و مەحاڵە داواکردنی کارێک کە لە سەرووی توانایانەوە بێت. وە بۆی بەدەرکەوت هەموو دانایی و ڕێنمایی هیدایە و سەرکەوتوویی لە پەیامی پێغەمبەران و هاتووەکانی ناو شەریعەتدان. هەموو کارێک پیاوی خۆی هەیە. چونکە هەر کەسێ لە ئەزەلدا بۆچی دروست کراوە ڕێگەی ئەوەی بۆ ئاسان دەکرێ ڕووی کردە سەلمان و هاوەڵەکانی کە هەڵگری بیرۆکەی ڕواڵەتن، الظاهر. داوای لێبوردنی لێکردن سەبارەت بەو وتانەی کە وتبووی و پێی ڕاگەیاندن کە گەڕاوەتەوە سەر ڕێبازی ئەوان. ئامۆژگاریی کردن کە لە سنووری شەرع دەرنەچن و باوڕ بەو ئایەتە موتەشابیهاتانە بهێنن و دوور بکەونەوە لە قووڵ بوونەوەی ئەو شتانەی کە مەبەست نییە، وە خۆیان بپارێزن لە دروستکراوە ئارەزووەکان، بیدەع و پەیوەستی بوون بە پیاوچاکانی پێشوو، السلف الصالح، هیچ ڕزگارییەک نییە تەنها لەم ڕێبازەدا نەبێت و گەر بەرز بڕواننە ئەو شتانەی کە لە بینایی چاوەوە دوورە، تێک دەچێت لایان کاروباری ئایینیان دووچاری نوشوستی و زەرەرمەندی دواڕۆژیان دەبنەوە، بەڵام گەر مانەوە لەسەر پەیڕەویەکەی خۆیان بەرامبەر ئایینەکەیان ئەوا سەرکەوتوو دەبن. لەپاشدا لەگەڵ ئەبسالی هاوڕێیدا خواحافیزی لە خەڵکەکە کرد و گەڕایەوە بۆ دوورگەکەی خۆی، تێیدا مانەوە بۆ خودا پەرستی تاکوو مردن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ناکۆکیەکانی بڕواداران، لاپەڕە 105. حەیرانی کوڕی ئەزعەف دەڵێت، ئەو ڕۆژەم وەک سەرخۆشێکی بێ ئاگا بردە سەر بەهۆی ئەوەی کە دوێنێ شەو گوێبیستی داستانی حەی بووم تا شەوی تاریک باڵی کێشا چەندەها جار ئەمخوێندەوە و دووبارەم دەکردەوە. بیرم دەکردەوە چۆن ئیبن تەوفیل ئەو ڕاستیانەی بەدەر خستووە لە کۆنیەتی و لێکەوتنەوەدا بەتایبەتی کوڵبوون و سەرسامی عەقڵ لە ئەندێشەکردنی ئەم دوانەدا نابێتە هۆی لاوازکردنی باوەڕ بە خودا چونکە گەر عەقڵ باوەڕی بە لێکەوتنەوەی گەردوون هێنا. باوەڕیش بە خودا ئەهێنێ کە دروستکەرەکەیەتی و گەر عەقڵ لاواز بوو لە ئەندێشەی لێکەوتەدا ئەوکاتە گومانی ئەبێت لە کۆنیەتیدا. وە پێویستە کۆتایی ئەمە باوەڕهێنان بە خودا بێت کە جولەی بەردەوامی بەخشیوە بە ماددە. پاش نوێژی شێوان چوومە ژوورەکەی شێخ سەرنجی نیشانەکانی شادمانیم بەدی کرد لە سەردەم و چاوی شێخ بە زەردەخەنەیەکەوە وتی ئەی حەیران ئێستا کە زیوەی بەیان بەدەر کەوت حەیران چ کازیوەیەک شێخی گەورەم شێخ کازیوەی باوەڕت بەوەی کە فەلسەفە و ئایین پێچەوانەی یەک نین لە لای خاوەن عەقڵی ساغ. هەر لەبەر ئەمەشە ئەو هەموو شادیەت تیا بەدی ئەکەم. حەیران، بەڵێ. ئا ئەمەیە ڕاستیەکان گەورەم. شێخ، ئەمڕۆ باسی غەزالیت بۆ دەکەم کە دەمێکە چاوەڕوانیت گوێبیستی لێکۆڵینەوەکانی بیت. حەیران، چەند تامەزرۆی باسەکانتم سەبارەت بە غەزالی. شێخ، منیش وەک تۆ تامەزرۆی باسکردنی غەزالیم بۆت. حەیران، هۆکانی ئارەزوومەندی چییە بۆ باسکردنی غەزالی؟ شێخ، لەبەر ئەوەی غەزالی لە لاویدا وێنەیەک بووە وەک تۆ، نموونەی تۆ لە گومان و سەرسامی و هۆگربوونی بۆ فەلسەفە و ئارەزووی زۆری بۆ زانینی ڕاستیەکان. هیوادارم دڵنیا بیت بە گوێ بیستی بارودۆخی غەزالی و بۆت بەدەر دەکەوێت ئەو گومانەی کە تۆی تێدا بوویت دووچاری گەورەترین عەقڵی سەنگینی دڵپڕ لە باوڕ بۆتەوە. ئەمەیە هۆی تامەزرۆیی من، ئەی هۆکانی تامەزرۆیی تۆ چیە؟ حەیران، ناوبانگی غەزالی ئاگادارم کە چۆن ڕۆژهەڵات و ڕۆژئاوای گرتۆتەوە، بە جۆرێک کە بە حجە الاسلام ناوبراوە. بەڵام دەبینم زۆر لە زانایانی ئیسلام ڕێبازەکەی پەسند ناکەن. شێخ، ئەوانە زانایانی ڕێبازی سەلەفین. بەڕاستی حەز ناکەن بچنە ناو قوڵاییەکانی فەلسەفەوە بۆ هێنانەوەی بەڵگە لەسەر بوونی خودا و لێکۆڵینەوە لە سیفاتی تەواوی لەبەر ئەوە خۆشحاڵ نابن بە موناقەشەگیری لەگەڵ فەیلەسوفەکاندا. هەرچەندە بۆ ڕەتدانەوەشیان بێت نە لە غەزالی و نە لە زانایانی کەلام بیروڕایان چۆن دەبێت گەر زانایەکی ئایینی بەهۆی چوونە ناو قوڵاییەکانی فەلسەفەوە کتێبێکی تایبەتی بە تێر و چڕی لە بابەت بیروڕای فەیلەسوفەکان و بەڵگە و گومان و بەهانەکانیان دابنێت وەک یەکێک لە خۆیان. حەیران. ئایا شێخ ڕای وایە کە سەلەفیەکان لەسەر حەقن؟ کە لەگەڵ فەیلەسوفەکان ڕۆناچن گەر هاتوو ئەم ڕۆچوونەش وەڵامێک بێت بۆ گومانەکانی فەیلەسوفەکان؟ شێخ، بەڵێ. پێش ئەوەی ئەم بەڵایە سەربکێشێ ڕەوا بوو، موسڵمانەکانی سەرەتای ئیسلام نەیاندەزانی موناقەشەی فەلسەفەگیری لەسەر بوونی خودا و سیفەتەکانی، پاش ئەوەی فەلسەفەی یۆنانی وەرگێڕدرا بۆ سەر زمانی عارەبی زۆر لە زانا ئیسلامیەکان چوونە ناخیەوە و نووسراویان لەسەر نووسیوە. بڵاو بۆوە لەگەڵ گومانی فەیلەسوفەکاندا. بەمە بەڵاکە سەری کێشا و پەرەی سەند لە ناو گشت ئیسلامدا. زۆر لە زانایانی ئایینی بەرامبەریان وەستان بۆ وەڵام دانەوەی گومانەکانیان لە چوونە ناو قوڵاییەکانی فەلسەفە ڕزگاریان نەدەبوو. بە چەشنێک بووە کارێکی پێویستی بە تایبەتی لە ئەستۆی زانایانی ئایینی تا بتوانن بە ئاسانی بانگەوازی باوەڕهێنان بە خودا بکەن. حەیران، بەڵام شێخی گەورەم ئەڵێت غەزالی دانەری کتێبێکی تایبەتمەندە بە بیرۆکەی فەیلەسوفەکان هەروەک یەکێک بێت لەوان، بێ ئەوەی هیچ وەڵامێکیان بداتەوە. شێخ، غەزالی چەند ڕاستگۆیە کاتێک کە ئەڵێت وەڵامدانەوەی ڕێبازێک پێش تێگەیشتنی و چوونە ناو ناخیەوە وەڵامێکی کوێرانەیە، هەر لەبەر ئەمە بیروڕای وابوو بچێتە ناخی بیرۆکەی فەلسەفە خواوەندیەکانەوە تا زانیاریەکی تەواوی هەبێت لەسەریان پێش وەڵام دانەوەیان. لەبەر ئەم مەبەستەی کتێبی مقاصد الفلاسفە ی دانا کە تێیدا بیروڕا و گومان و بەهانەکانیان بە تێروچڕی بەدەر دەخات وەک خۆی یەکێک بێ لەوان کە خاوەن هێزێکی چەسپاوی سەقامگیری لەسەر بەردی ڕاستی نەک وەک یەکێکی لاوازی دوودڵ کە ترسەکەی زۆری لێ دەکات هەندێ لە گومانی بەرامبەرەکەی بشارێتەوە و بە پەردەیەکی نادیار و تاریک چواردەوری بتەنێ تا بەدەری بخات کە ئاگادارییەکی تەواوی هەیە لە وتەی فەیلەسوفەکان و چوونە ناو ناخی گومانەکانیانەوە. ئینجا کتێبە بەناوبانگەکەی دانا بە ناوی، تهافت الفلاسفە. کە توانی وتەی ئەو فەیلەسوفە خواوەندیانە پوچەڵ بکاتەوە. کە ددانیان دەنا بە بوونی خودادا و بە پێچەوانەی عەقڵ و ئایینەوە دەیان وت کۆنیەتی خودا و گەردوون پێکەوەیە، بەڵام ڕێبازی مادیەکانی پشتگوێ خست، بە تێکڕایی ئینکاری بوونی پەیداکەری ئەم دروستکراوە دەکەن. غەزالی لەسەر ڕێبازی مادیەکان ئەڵێت، ئەوانەی باوڕیان بەم ڕێبازە مادیە هێناوە هەندێکی کەمن و خاوەنی عەقڵێکی نوشوستی و باوڕێکی پێچەوانەیین کە پشتگوێ خراون و هیچ گرنگیەکیان پێنەدرابوو لەلایەن ڕووناکبیرەکانەوە. حەیران گەورەم! چۆن ئەمە ئەبێت و من دەبینم ڕێبازی مادیەکان لە هەموو ڕێبازێکی تر ترسناکترن بۆ باوەڕ، شێخ؟ تۆ لەم سەردەمەدا وا دەبینیت کە ترسناکترین ڕێباز بن، بەڵام لە سەردەمی غەزالیدا باوڕ بە بوونی خودا زۆر لەوە گەورەتر بوو کە گومان بتوانێ بەلایدا بچێت. لە ڕاستیدا ئەمانە هەندێ نیمچە گومان بوون کە خەڵک تووشی هاتبوو پاش وەرگێڕانی نووسراوەکانی فەیلەسووفە خواوەندییەکان، بەتایبەتی ئەرستۆ و ئەفلاتۆنییە نوێیەکان لە چۆنیەتی دروستکردن و چەرخ و کۆنیەتی گەردوون هەتا دوایی. لەناو خەڵکدا سەری کێشا. غەزالی کە پیاوێکی ئایینی بوو ویستی خۆی تەرخان بکات بۆ لەناوبردنی ئەم بەڵایە و پوچەڵکردنەوەی ئەم نیمچە گومانانە. حەیران شێخی گەورەم لە باسکردنی ئەرستۆدا هەندێک لە وەڵامەکانی غەزالی بەدەرخست لە چۆنیەتی دروستکردنی گەردووندا. هیوادارم ڕوونکراوەیەکی کورتکراوەم گوێبیست بکات کە لە نووسراوەی تهافت الفلاسفە دا هاتووە. شێخ، لێکەوتنەوەی گەردوون بەوەی کە دروستکراوەی خودایە و لە کتێبی تهافت دا باسکراوە بۆت باس دەکەم لەگەڵ وەڵامدانەوەی بۆ فەیلەسوفەکان کە لەم بەشەدا هاتووە. بەڵام وەڵامەکانی لە بەشەکانی تردا لێیان نادوێم چونکە هەمووی دەگەڕێتەوە بۆ ئەم بەشە گرنگە گەورەیە. چ کاتێک کە باوڕی تەواو بە خودا هێنرا بەوەی کە خۆی دروستکەری ئەم گەردوونەیە ئەوکاتە موناقەشەگیری بابەتەکانی تر ئاسانە. بەڵام لە سەرەتادا باسی بیروڕاکانی دەکەم سەبارەت بە زانست تا ببینیت گومانی چۆن بووە سەبارەت بە هەست و عەقڵ و چۆن بە بەڵگە عەقڵیە سەرەتاییە ئاشکراکان ئەم گومانانەی نەهێشتووە وەک چۆن دیکارت کە شەش سەدە پاش غەزالی هات ئەم گومانانەی نەهێشت. غەزالی لە وەسفی گومانەکەیدا دەڵێت، توێنیەتیم بۆ دەرککردنی ڕاستییەکان بووە داب و نەریتم و هەوڵم ئەدا ڕاستی ئەو خۆرسکیە بزانم کە مرۆڤ پێش کەوتنەوەی باوڕەکان پابەند بووە لەسەری، تا بەهۆیەوە بگەمە زانستی تەواوی ڕاستییەکان و هیچ گومانێک لە دڵمدا نەمینێت. کاتێک زانیارییەکانی خۆمم تاقی کردەوە بۆم دەرکەوت کە هیچ زانستیەک نامگەیەنێتە پلەی باوەڕی تەواو تەنها هەستەکان و عەقڵەکان نەبێت. بەڵام بە بیرکردنەوەم لە هەستەکاندا دڵنیاییم بەدەست نەهێنا، چونکە چاو هەندێ جار هەڵدەخەڵەتێت. سێبەر بە نەجولاوی دەبینیت لەگەڵ ئەوەی کە دەجولێت و ئەستێرە بە بچوکی دەبینیت کە لە زەوی گەورە ترە و بینیم ئەوەی هەست بە درۆ ئەخاتەوە و بە هەڵخەڵەتێنەری دائەنێیت عەقڵە و کاتێک باوڕم بە پوچەڵی هەستەکان هێنا تەنها عەقڵم بۆ مایەوە. هەوڵم دا گومانیش لەم بکەم. پاش دڵنیابوونم لە هەستەکان، عەقڵ بە درۆی خستەوە و گەر عەقڵ نەبوایە بەردەوام دەبووم لەسەر باوەڕهێنانم بە هەستەکان. لەوانەیە لە پشت عەقڵیشەوە بڕیاردەرێکی تر هەبێت، گەر بەدەرکەوت ئەو کاتە بڕیارەکانی عەقڵ بە درۆ ئەخاتەوە. وەک چۆن بە دەرکەوتنی عەقڵ بڕیارەکانی هەستی بە درۆ خستەوە. لێرەدا عەقڵم لە وەڵامدانەوە وەستا و گومانم، دوودڵیم، تێدا چەسپا بەوەی کە نووستوویەک خەو دەبینێت وا دەزانێت ڕاستییە. بەڵام کاتێک بە خەبەر دێت بۆی بەدەر دەکەوێت تەنها خەو بووە و ئەم گومانانەم دوو مانگی خایاند. وە هەروەها وەسفی خۆی دەکات لەسەر ڕێبازی سەفستەکە پابەندە بە بڕیارەکانی بارودۆخی ئەو سەردەمەوە نەک بڕیارەکانی نوسراو و لێدوان. بە بەردەوامی بیری دەکردەوە تا لە خودیدا جێگیر بوو کە تەنها بەڵگە ڕزگاری دەکات و عەمانوئێل کانت پاش شەش سەدە دەرکی بەوە دەرک کردنەکەی غەزالی کرد. ئەویش بوونی بیر و باوڕە خۆرسکیەکانە کە سەرەتا و پێویست و ئاشکران و بەڵگە ڕاستەقینەکان پابەندن لەسەریان و بەهۆیانەوە عەقڵ دەگاتە تەواوی باوڕەکان، هەروەک چۆن فاڕابی پێش ئەم باوەڕی هێنا کە ئەم سەرەتاییانە تەنها ئەو واتا ئاشکرایانەن کە جێگیرن لە مێشکدا و هیچ شتێکی تر نیە لەمانە ئاشکراتر بێت. وە هیچ بەڵگەیەکیان پێویست نیە چونکە لە خودی خۆیانا ئاشکرا و باوەڕی تەواویان پێ دەهێنرێت و لەو پەڕی پلەی باوەڕی تەواودان و ناتوانرێت وازیان لێ بهێنرێت لە دروستبوونی بەڵگەدا چونکە بنەما و بنچینەی ئاشکران و هیچ گومانێکیان تێدا نیە لەلای عەقڵ و ژیر. پاشان غەزالی سەرنجی لەم وتانەدا کە لە دەرککردنە هەستیەکان و دەرککردنە عەقڵیەکاندا وتراوە، بینی، هەست، دەرککراوە هەستیەکان بە کۆمەڵێ دەبینێ و عەقڵیش بە تێر و چڕی وەری دەگرێت و بەراوردی پێ دەکات. بەڵام دەرکی کرد وەک چۆن ئیبن سینا پێش ئەو دەرکی کرد کە ئەم عەقڵە بە چەسپاندنی بە ئاماژە پێکردن و جێگاکەی شت و بوونی بڕیار دەدات بەبێ ئاماژەکردن بۆ جێگە و کاتی و بەبێ بڕیاردانی بارودۆخ بۆی، کە ئەمەیش ڕێک خودی مەعقولی ڕووتە، واتە ئەو زانیاریەیە کە تەنها هۆش دەرکی دەکا بەبێ یارمەتی وەرگرتن لە هەستەکان و ماددەکان. واتە دەرکی ئەمەی کرد وەک چۆن عەمانوئێل کانت دوای ئەو دەرکی پێکرد کە عەقڵ خۆڕسکیەکی تایبەتمەندی هەیە کە بەهۆی هێزەکەیەوە بڕیاری پێکهێنەری نوێ دەردەکات کە مەڵبەندەکەی هەست نیە و هەروەها لە ماددەشەوە نیە. بەم چەشنە باوەڕی تەواوی بە عەقڵ و بە بڕیارەکانی عەقڵ هێنا وەک چۆن دیکارت بە هەمان ڕێگا و بە هەمان وتە گەل گەڕایەوە بۆ سەر بڕیارەکانی هۆش و عەقڵ. گەر غەزالی پێشکەوتووتر نەبێت لە دەرککردنی ئەم سەرەتاییە ئاشکرایانە کەوا مەڵبەندیان هەست نییە، لە توێژینەوەکانیدا بەرزتر دەژمێررێت لەو فەیلەسوفانەی کە پێش خۆی و دوای خۆی هاتوون، بە وەڵامدانەوەی بۆ ئەرستۆ لە مانەی چەرخ و شوێندا کە وەسفی لاسەنگی عەقڵ لە ئەندێشەکردنی چەرخ دەکات بەوەی کە هیچ چەرخێکی تر پێشی نەکەوتووە و لە شوێنیدا کە هیچ شوێنێک نییە لە دوایدا بێت بۆت ئاشکرا دەبێت ئەی حەیران کانت کە بە چەند نەوە پاش ئەو هاتووە لە کێشەی چەرخ و شوێندا و لاسەنگی عەقڵ تێیدا بە گشتی لەوتەکانی غەزالی وەریگرتووە. حەیران. چەند شانازم بەم پێشکەوتنەی و چەند پەرۆشم بۆ گوێ بیستی ئەم بەشەی. شێخ، بەنرخترین بەڵگەی غەزالی بۆ وەڵام دانەوەی ئەوانەی باوڕ بە کۆنیەتی گەردوون دەهێنن لە وتەکانیاندا سەبارەت لە سیفاتی ویستدا کۆ دەبێتەوە کە ئەرستۆ و هاوڵەکانی بێ ئاگا بوون لە دەستنیشانکردنی واتاکانی و هەروەها سەبارەت بە وتنیان لە ڕاستی ماناکانی چەرخ. غەزالی بە ئەرستۆ و فەیلەسوفە خواوەندەکان ئەڵێت، ئێوە دان بە بوونی خودادا دەنێن و باسی تەواوی سیفاتی دەکەن، بەڵام باوەڕ بە کۆنیەتی گەردوون دەهێنن و دەڵێن، لە سەرەتاوە تا ئێستا لەگەڵ خودادا بووە، کە خودا هۆکاریەتی و ڕێڕەویشیان پێکەوەیە و بە گوێرەی چەرخ لە یەکتر دوانەکەوتوون. وەک هۆ کە پاشکۆکەی هۆکارەکەیەتی و بوونی خودا پێش بوونی گەردوونە، وەک پێشکەوتنی پێشەکی وایە لە ئاکام، واتە پێش کەوتووە بە خود و پلە نەک بە چەرخ، وە لێککەوتنەوەی گەردوون لەلایەن خوداوە لێکەوتەیەکی پێویستە و ئەوەی کە پاڵی پێوەنان بۆ ئەم باوڕە وتەکانی ناشێ کە لێکەوتە، حادث، لە کۆن پەیدا ببێ، چونکە حاڵ بە یەکێ لەم بۆچوونانە بەدەر نییە. چونکە ئەگەر بڵێین لە پێشدا کۆن هەبووە و گەردوون نەبووە، بەڵام لە پاشدا پەیدا بووە لێی، دەبێ بۆ ئەم پەیدا بوونە نوێیە مورەجیعێ هەبێ. واتە هۆیەکی تایبەت کە لایەنی نەبوونی لەوەو پێش و بوونی لەوەو پاش بخوازێ. دەی باشە کێ پەیداکەری ئەو هۆیە تایبەتیەیە؟ بۆچی لەوەو پێش گەردوونی دروست نەکردووە؟ ناتوانین نەتوانایی بخەینە پاڵ کۆن بۆ نەبوونی لێکەوتنەوە لێی. وە هەروەها ناتوانین بڵێین بوونی لێکەوتنەوە مەحاڵە و ناتوانرێت بوترێت پێش کۆن هیچ مەبەستێک نەبووە و لە پاشدا مەبەست هاتۆتە کایەوە و بەهۆی ونبوونی دروستکەرەکەیەوە نییە، هەروەها ناتوانرێت بوترێت ویستی لەخۆ گرتووە پاش ئەوەی کە نەویستراو بووە. چونکە لێکەوتنەوەی ویست لە خودی خۆیدا مەحاڵە و گومانیان لە ماوەی وەستان، ئەو ماوەیەی لە نێوان خودا و بڕیاردانی لێکەوتنەوەکەدا هەیە. ئێوە وتتان خودا پێش بڕیاردانی دروستکردنی گەردوون لە توانایدا بووە دروستی بکات، وەک ئارامی گرتبێت لەم دروستکردنە و پاشان دروستی کردبێت و ماوەی ئەم ئارام وەستاننە گەر بێ کۆتایی بووبێت بوونی خودای بەخشندەر بێ کۆتایی یەکەم دەبێت و بە گوێرەی عەقڵ ڕەوا نییە کۆتایی هەبێت. دوای ئەوەی غەزالی لە وتەکانی فەیلەسوفەکان دەکۆڵێتەوە و بەڵگەکانیان ئەخاتە ڕوو بە بێ زیاد و کەم. وەک خاوەن هێزێکی بێگومان لە توانای خۆی بۆ پووچەڵکردنەوەی وتەکانیان بە ساکارترین و ئاسانترین ڕێگا بۆ وەڵام دانەوەیان بە کورتە وەڵامێک لە خودی وتە و بەڵگە و بڕیارە لۆجیکیەکانی خۆیان کە دایان ناوە و بە دان پیانانیان بە بوونی خودا و سیفاتی تەواوی لەم کورتکراوەیەدا ڕەنگ دەداتەوە. ئێوە لێکەوتەی لێکەوتنەوەتان لە کۆن بەدوور خستەوە بەڵام کاتی ئەوە هاتووە باوڕی پێ بهێنن. چونکە گەردوون لێکەوتنەوەیە و هۆکانیشی دیارن. گەر بڵێین ئەم لێکەوتنەوانە دەگەڕێنەوە بۆ لێکەوتنەوەی تر بەبێ کۆتایی ئەمە مەحاڵە و باوەڕی مرۆڤی ژیر نییە. گەر وابوایە پێویستان نەئەبوو بە دانپیانانتان بە بوونی دروستکەر و چەسپاندنی پێویستە بوون. گەر ئەم زنجیرە بێکۆتاییە لێکەوتنەوانە لایەنێکی هەبوایە کۆتایی تێدا بهاتایە ئەوا ئەو لایەنە کۆ نییە. کەواتە پێویستە باوڕ بە پێویستی لێکەوتنەوە لە کۆنی بهێنن. بەڵام وتەتان سەبارەت بە لێکەوتەی گەردوون لە خوداوە کەوا لێکەوتەیەکی پێویستە ئەوا ئەم لێکەوتە پێویستە و پێی ناوترێت کردار. گەر یەکێک بڵێت چرا ڕۆشنایی دروست ئەکات و ئەو شتەی ڕووناکیەکەی لێ دەدا سێبەرە وە پێی لێ هەڵبڕیوە لە بڕیارداندا. بکەر پێی ناوترێت بکەر تەنها لەبەر ئەوەی کە هۆیە بەڵکو کاتێک پێی دەوترێت بکەر کە هۆکار و هۆ بێت لە کارێکی تایبەتمەندا. ئەویش پەیدابوونی کردارە لە ڕووی ویست و هەڵبژاردنەوە. پەیدابوونی هۆکار لە هۆکەی لێکەوتەکەیان پێویست نابێت. بەبێ هاوسەنگی هۆ و هۆکار. هەروەها لە نێوان خودا و ئەم گەردوونە گۆڕاوەدا هیچ هاوسەنگییەک نییە تا پەیدابوونی ئەم گەردوونە بە لێککەوتەیەکی پێویست بزاندرێت. ئێوە باوەڕ بە بوونی خودا دەهێنن و بە خاوەن سیفاتێکی تەواو بەرز وەسفی دەکەن. یەکەم سیفەتی تەواوی خودا توانایی و ویستە. ویست سیفەتێکە کە دوو شتی پێچەوانەی یەکتر دەستنیشان دەکا و یەکێکیان دەخاتە گەڕ گەر وا نەبوایە تەنها سیفەتی تواناییمان دەخستە پاڵ سیفەتی خودا بەڵام کاتێک ڕێژەی توانا بۆ دوو دژە پێچەوانەکە کە بوون و نەبوونە یەکسان بوو وا پێویستی کرد سیفەتێکی تایبەتی هەبێت کە ئەو دوو دژە لە یەکتر جیا بکاتەوە و تایبەتمەندیان بکات ئەویش سیفەتی ویستە. لەبەر ئەوە وامان بۆ بەدەرکەوت کە ویست لە کۆمەڵەی سیفاتە تەواوەکانە کە عەقڵ پێویستی دەکات بە سیفاتی خودا دابنرێت وە دروستکردنی لە دوای نەبوون تەنها بەهۆی تواناوە نابێت بەڵکو پێویست بە ویست دەکات بۆ جیاکردنەوەی سەپاندنی بوون بەسەر نەبووندا. کەواتە بۆچی باوڕ بەو کەسانە ناهێنن کە دەڵێن گەردوون پەیدابووی ویستێکی کۆنە و پێویستی بوونی لەوکاتەدا بووە کە کەوتۆتەوە و نەبوون بەردەوام بوو تا ئەو ئاکامەی پێی گەیشت و بوون لەو کاتەوە دەستی پێکرد کە کەوتەوە. هەبوون پێش پەیدابوونی مەبەست نەبووە لەبەر ئەوە نەکەوتەوە. کەواتە کۆسپ چییە بۆ باوڕ نەهێنانتان بەم بیرۆکەیە؟ دوای ئەم بیرۆکەیە چ ڕاستییەک هەیە؟ حەیران، بەڕاستی ئەم وتانە لەو پەڕی ئاشکراییدان. فەیلەسوفە خواوەندییەکان وتوویانە کە گەردوون هەمیشە لە گۆڕاندایە، هەر ئەوانیش وتوویانە گەردوون لێکەوتەیە و هۆکار و هۆی هەیە، هەر خۆشیان وتوویانە زنجیرەی بێکۆتایی مەحاڵە. هەروەها باوەڕیان هێناوە بە بوونی خودا و گشت سیفاتی تەواوی کە عەقڵ بە پێویستی دەزانێت و دیارترین سیفاتی تەواو ویستە. واتە خودا ویستخواز و هەڵبژێنەرە، یا دروستی دەکات یا دروستی ناکات. گەر بڕیاری دروستکردنی دا، کاتی بۆ دیاری دەکات. بە چەسپاندنی ئەم ویستە کۆنە، هەموو نیمچە گومانێک کە وتراوە لەسەر نوێکردنەوەی هەڵسەنگاندن و مەبەست دوور خرایەوە. ئەمە ڕواڵەتەکانە. بەڵام غەزالی چۆن توانی وەڵامی گومانەکانیان بداتەوە سەبارەت بە بیرۆکەی ماوەی وەستان کە ڕووی داوە پێش پەیدابوونی گەردوون؟ مێشکم نەتوانایە لە ئەندێشەکردنی ماوەی وەستان کە کۆتایی پێ بێت. ئەمە وا ئەگەیەنێت کە بوونی خودا یەکەم کۆتایی بووبێت لە چەرخدا و ئەگەر بڵێیت بێ کۆتاییە لە چەرخدا کەواتە چۆن ئەم گەردوونەی خستەوە؟ شێخ، ئالێرەدا بەرزیی بیر و باوەڕی غەزالی بەدەر دەکەوێت کە چەند گوزارشتێکی ڕازاوە دەهێنێتەوە کە بەهۆیەوە پێش فەیلەسوفە پێشین و پاشینان بکەوێت واتای چەرخ بەدەر دەخات کە پێش دروستبوونی گەردوون بوونی نەبووە. حەیران، چەرخ پێش دروستبوونی گەردوون بوونی نەبووە؟ شێخ. بەڵێ چەرخ پێش دروستبوونی گەردوون بوونی نەبووە و ناتوانرێت ئەندێشەی بوونی پێش دروستبوونی گەردوون بکرێت. کەواتە چەرخ چییە ئەی حەیران؟ ئایا ئەو شتە تەنها ئەو بیرکردنەوەیە نییە کە ئێمە ئەندێشەی دەکەین؟ بەهۆی دوابەدواکانی پەیدابوون لە گەردووندا گەر گەردوون و پەیدابووەکان دوابەدوای یەک نەبن چۆن ئەندێشەی چەرخ دەکرێت؟ بەڵام لێبووردراویت لە نەتوانایی مێشکت لە ئەندێشەکردنی چەرخ وەک لێکەوتنەیەکی سەرەتایی کە لە پێشیەوە هیچ چەرخێک نەبووبێت. هەر ئەمە بوو کە غەزالی دەرکی پێکرد و دوای ئەویش عەمانوئێل کانت دەرکی پێکرد. حەیران، غەزالی چی دەڵێت؟ شێخ، غەزالی وەڵامی ئەوانە ئەداتەوە کە لە عەقڵیاندا نیمچە گومان پەیدا بوو لە ماوەی وەستان بەوەی کە کۆتایی هەیە یا کۆتایی نییە و چەرخ لێکەوتنەوەیە و دروستکراوە پێش خۆی هیچ چەرخێک نەبووە وە گەر وتتان چەرخ بوونی هەبووە ئەوە لە نەتوانایی وێڵی ئەندێشەکانتانەوەیە الوهم چونکە وێڵی ئەندێشە نەتوانایە لە تێگەیشتنی بوونی سەرەتایەک بەبێ بڕیاردانی پێش بوونێک بۆی. بیرۆکەی پێش بوون، قبل، تا ئێستا باوڕی وایە وێڵی ئەندێشە شتێکی بەرجەستەکراوی ڕاستە و لە بووندا هەیە کە چەرخە. ئەم نەتواناییە لە وێڵی ئەندێشە وەک نەتوانایی بڕیاردان و وتنی کۆتایی لاشە لەلای بەشێکی سەردا واتە وەک ئەندێشەکردنی ڕووتەختێک و وازهێنان لە بەشێک کە لە ڕووتەختەکە بەرز بووبێتەوە. وێڵی ئەندێشە لای وایە لە پشت ئەم گەردوونەوە جێگایەکی تر هەیە یا بۆشاییە یا بوونە، گەر پێی وترا لەسەر و ڕووتەختی گەردوونەوە بەرزایی تر نییە و هیچ دوورییەک نییە لێی دوورتر بێت، لێرەدا وێڵی ئەندێشە دووچاری کوڵبوون دەبێتەوە لە باوڕهێنانی. گەر وێڵی ئەندێشە لای وابێت کە لەسەروو گەردوونەوە بۆشایی هەیە ئەوە هەڵەیە، چونکە بۆشایی دوورییەکەی بێکۆتاییە و بۆشایی لە خودی خۆیدا دوورە لە تێگەیشتنەوە و دووری پەیوەستە بە جەستەوە. گەر جەستە کۆتایی هات ئەوە دوورییە پەیوەستەکەشی کۆتایی دێت، بەمەش بۆشایی نامێنێت. چەسپا کە لە سەروو گەردوونەوە نە بۆشایی هەیە نە بوون. بەڵام وێڵی ئەندێشە ملکەچی ئەم ڕاستییە نابێت وەک شیاوە کە وێڵی ئەندێشە هەڵە بێت لە بڕیاردانی دووری جێگایی. هەروەها هەڵە دەبێت لە بڕیاردانی دووری چەرخ، دووری جێگا پەیوەستە بە جەستەوە. دووری چەرخ پەیوەستە بە جوولەوە. چونکە دووری جێگا بریتییە لە کشاندنی تیرەکانی جەستە و دووری چەرخ بریتییە لە کشاندنی جوولە. وەک چۆن بەڵگە هەیە لەسەر کۆتایی تیرەکانی جەستە کە ئەمەش ئەبێتە کۆسپ بۆ باوەڕهێنان بە دووری جێگا لە پشت گەردوونەوە. وە هەروەها بوونی بەڵگە لەسەر کۆتایی جولە بڕیاری دووری چەرخ لە پشت گەردوونەوە ڕەت دەکاتەوە. بەم چەشنە غەزالی هەردوو بیرۆکەی چەرخ و جێگا سادە و ساکار دەکات و وا باوڕ دەهێنێت کە هەردووکیان لێکەوتەی گەردوونی دروستکراو جولەکانیەتی و هەروەها وا دەبینێت کە ناگونجێت کێشەی چەرخ بنەمایەک بێت بۆ بەڵگە لەسەر بیرۆکەی کۆنیەتی گەردوون و لێکەوتنەوەی. ئەی حەیران! بۆت بەدەر دەکەوێت بیرۆکەکانی سەبارەت بە کاریگەری وێڵی ئەندێشە لەسەر ئەندێشەکردنی دووری جێگا و دووری چەرخ زۆر بەرزترە لە بیرۆکە هاوچەرخەکانی خۆی و توانی بە دووربینی و ژیری خۆی بگاتە ئەو ڕاستیەی کە عەقڵی عەمانوئێل کانت پاش ئەو بە شەش سەدە پێی گەیشت کە نزیکە هەردووکیان لە گوزارشتدا یەک بگرنەوە بێجگە لە واتا و ماناکان. ئایا کانت لە غەزالی وەرگرتووە یا ئەم ڕاستیە هەموو عەقڵێکی ساغ و بێگەرد پێی دەگات ئەی حەیران؟ پاشان غەزالی ئاوڕ لەوانە ئەداتەوە کە هەڵگری بیروڕای ئەفلاتۆنیە نوێیەکانن لە پلەکانی دروستکردندا و لێکەوتەدا. گاڵتەی پێیان دێت کاتێک دەڵێت گوایە یەک تەنها یەک لێکەوتەیەتی. بە وتەکانتانا وا بەدەر دەکەوێت چەند شتێک لە گەردووندا نییە پێکهاتەی یەک شت بن بەڵکو هەموو بوونەکان لای ئێوە پێکهاتەی تاکە. کەواتە ئەم پێکهاتانەی لە گەردووندا دەیانبینین چۆن دروست بوون؟ ئایا ئەم هەموو شتە جیاجیایە کە لە گەردووندا هەیە لە تاقە هۆیەکەوەن؟ بەمەش وتەکانتان پوچەڵ دەبێتەوە کە ئەڵێن یەک تەنها یەکی لێ دەکەوێتەوە یا لە هۆیەکی ئاوێتەوە کەوتوونەتەوە کە لێرەدا هەمان کێشە دروست دەبێ کە لە باسی هۆی ئاوێتەدا دروست دەبێ. سەبارەت بە وتەتان کە دەڵێیت لە بنەمای یەکەم عەقڵی یەکەمی لێکەوتۆتەوە، عەقڵی یەکەمیش کە بە ژیری خۆی لە هۆکاری دروستبوونی تێدەگا و دەزانێ، عەقڵی دووەم و سێیەم و فەلەک و نەفسی لێدەکەوێتەوە، هەروەها پێیان دەڵێت، ئەوانەی کە باستان کردووە بێگومان تاریکی لە دوای تاریکییە. وەک کەسێک خەونێک بگێڕێتەوە پێی دەوترێ کە سروشت لە کاتی ئەو خەونەدا تەواو نیە و بە پێی بیروڕای ئێوە هۆکاری شکۆدارترە لە هۆ سەبارەت بەوەی کە هۆ تەنها یەک لێکەوتەییەتی بەڵام لەمەی ئێوە سێ شتی لێکەوتۆتەوە عەقڵ و نەفس و گەردوون وە یەکەم لە خودی خۆیدا عەقڵی هەبووە و دووەم لە خودی خۆیدا عەقڵی پەیدا کرد بە هەمان بنەما و هەمان هۆ. دەی ئەگەر کەسێ باوڕ بەم وڕێنەی ئێوە بکا کە لەبارەی خودای گەورەوە دەیڵێن، کە لەو پلە و بەستەی خوار دروستکراوانی خۆی وا دایدەنێن ئەوە مەعنای وایە خودای بەبێ نرختر داناوە لە هەموو کەسێکی تر کە هەم خۆی بناسێ و هەم غەیری خۆشی. ئەوەتا ئەوە سەرتان لە خۆتان شێواندووە. ئەوەندە پێتان لە مەزنی هەڵبڕیوە ئەوەی پێی بڵێی مەزناهی لە مەزناهیدانەتان هێشتۆتەوە. خواتان نزیک کردۆتەوە لە مردوو. دەی ئەمە سزای ئەو کەسانەیە لەلای خوا کە لە ڕێگەی ڕاست دەردەچن. حەیرانی کوڕی ئەزعەف ئەڵێت لێرەدا شێخ مەوزوون خامۆشی گرتی و چاوەکانی نوقاند و سەری دانەواند بە چەشنێک چووە ئامێزی خامۆشیەوە. وا بە خەیاڵم داهات کە دووچاری ئازارێک بووبێت، بەڵام ڕێزی بێدەنگیەکەم گرت و ئارامم گرت. پاش ماوەیەکی کەم سەری بەرز کردەوە لێم پرسی. ئایا شێخی گەورەم هیچ ئازارێکی هەیە؟ شێخ لە وەڵامدا وتی، نەخێر، حەیران هیچ شتێکم نییە. کۆتاییمان بە باسکردنی غەزالی هێناوە و دەچینە سەر باسی ئیبن ڕوشد. بەڵام بە چاکی دەزانم لە شەوی داهاتوودا باسی لەسەر بکەین. حەیران، تکام وایە شێخی گەورەم زنجیرەی باسەکانی ئەم دوو فەیلەسوفە ناکۆکە لە یەک نەپچڕێنێت. شێخ، چ ناکۆکییەک، ئەمە ناکۆکی باوەڕدارانە. حەیران، شێخی گەورەم مەبەستی لە ناکۆکی باوەڕداران چییە؟ شێخ، ئیبن ڕوشد لە هەموو بیر و ڕاکانی سەبارەت بە بوون و دروستکەر و دروستکراوەکان لەگەڵ غەزالیدا ڕێک دەکەوێت. حەیران، چۆن وا دەبێت؟ لە کاتێکدا دەبیستم کە ئیبن ڕوشد دوژمنی غەزالی و پێچەوانەی بیروڕا و ڕەخنەگریەتی بە چەشنێک کە لە ڕەخنەکەیدا کتێبی، تهافت التهافت، داناوە و هەروەها بیستوومە ئیبن ڕوشد یەکێکە لەوانەی کە باوەڕیان بە کۆنیەتی گەردوون و ئینکاری ڕۆح و عەقڵ و کەسێتی مرۆڤایەتی هەیە. لەبەر ئەم هۆیانە بە لاوازی باوەڕ ناوی دەرکرد و دووچاری نوشوستییەکی گەورە بۆوە لەم ڕێبازەدا. شێخ، ئیبن ڕوشد، زانایەکی گەورەی ئایینی و فەیلەسوفێکی خاوەن فکرە، بە ڕاستگۆترین فەیلەسوفی باوەڕداران دەژمێردرێت. ئەی حەیران باوڕی تەواوت بەمە هەبێت و بە هیچ جۆرێک باوڕ بەو تاوانانە نەهێنیت کە زانایانی لاهوت و زانایانی زانستی کەلام خستوویانەتە پاڵی. زانیاری، لاهوت یان الالهیات زاراوەیەکە کە ئەهلی کەلام و فەیلەسوف و ڕۆژهەڵاتیەکان لە جیاتی زانستی عەقیدە و یەکتاپەرستی بەکاریان هێناوە لە زانکۆکانی ڕۆژئاوا چەند بەشێکی هەیە و ناسراوە بە بەشەکانی الدراسات اللاهوتیە. سەرچاوە، عقیدە اهل السنە والجماعە. لە دانانی محمد بن ئیبراهیم. یاخود بە وتە دژوارانەی کە لە ناو خەڵکدا بە گشتی بڵاوە، چونکە هەموویان بە گشتی هەڵەن لە تێگەیشتنی ئەم فەیلەسوفە دانا و باوەڕدارەدا. ئەوەی کە وای لە خەڵک کرد دووچاری گومان بێتەوە لێی بۆ چەند هۆکارێک دەگەڕێتەوە کە هەندێکیان ڕووکەشین و هەندێکی تریان ناوەڕۆکین. سەبارەت بە ڕووکەشی، ئیبن ڕوشد هۆگری فەلسەفەی ئەرستۆیە و سێ لێکۆڵینەوەی لەسەر نووسیوە. یەکەم لێکۆڵینەوە کە بە شەرح موختەسەر ناودەبرێت کە تەنها وتەکانی ئیبن ڕوشدی تێدایە. دووەم لێکۆڵینەوە شەرح متوسط کە ئیبن ڕوشد لە سەرەتای بەشەکانی کتێبەکەدا چەند بڕگەیەک لە وتەکانی ئەرستۆ وەردەگرێت و شیان دەکاتەوە. سێیەم لێکۆڵینەوە، شەرح مطول، کە دووبارە وتەکانی ئەرستۆ وەردەگرێت و بڕگە بە بڕگە لێکۆڵینەوە و توێژینەوەیەکی تێر و چڕی لەسەر دەکات. لێت ناشارێتەوە ڕێگای هەردوو لێکۆڵینەوە کورتە. وا لە گوێگر و خوێنەر دەکات کە باوەڕ بهێنێت کە ئەم نووسینانە تایبەتە بە ئیبن ڕوشد خۆی، بەڵام لە ڕاستیدا ئیبن ڕوشد لە هەموویاندا وتەکانی ئەرستۆ شیکار و توێژینەوەی لەسەر دەکات. هەروەها هەڵەی وەرگێڕان، چونکە ئیبن ڕوشد فەلسەفەکانی ئەرستۆ لە کتێبە یۆنانییەکانەوە وەرنەگرتووە بەڵکو لە عەرەبییەکی تێکەڵکراو بە نووسراوەکانی ئەسکەندەری ئەفرۆدیسی و نامسیۆسی ئەسکەندەری وەرگرتووە. کاتێک فەڕەنسیەکان فەلسەفەی ئیبن ڕوشدیان وەرگرت لە عەرەبیەکەیەوە وەریان نەگرت بەڵکو لە وەرگێڕاوەکانی لاتینی و عیبریەکانەوە وەریان گرتووە و سەرەڕای ئەو هەموو هەڵانەی کە دووچاری دەبێتەوە لە ئاکامی وەرگێڕان و بەعارەبی کردن و وێنەگرتنەوە لەسەری، نووسینەوەی بۆ چەندەها زمانی تر، هەروەها تێکەڵکردنی بیروڕاکانی ئیبن ڕوشد تایبەتمەند بە بیروڕاکانی ئەرستۆ ئەفلاتۆنە نوێیەکان، وای لە فەیلەسوفی لاهوتی تۆماس ئەکویناس کرد کە ئیبن ڕوشد بە کافر و بێباوەڕ بە خودا ناو ببات. هێرشێکی ناڕەوای بەربڵاوی بکاتە سەر لە نێوەندی خەڵکدا لە ئەوروپا دەنگ بداتەوە، تەنانەت یەکێک لە وێنەکێشەکانی ئەوروپا وێنەیەکی گەورە بکێشێت تێیدا ئەکویناس لەسەر کورسیەکی بەرز دابنێت و ئیبن ڕوشدیش لە بەردەمیدا کەوتبێت، ئاماژەیە بۆ سەرکەوتنی ئەکویناس بەسەر ئیبن ڕوشددا. لە هەمووی سەرسوڕهێنەرتر ئەوەیە لەم وێنەیەدا وێنەی ئەرستۆ و ئەفلاتۆن نزیک بە ئەکویناس کێشراون و بە دەستی هەر یەکەیانەوە کتێبێک هەیە کە تیشکێکی لێ دەکەوێتەوە و ئاڕاستەی سەری ئەکویناس کراوە بە واتای کاریگەری فەلسەفەکانیان لەسەر فەلسەفەکانی ئەکویناس و چ ڕووناکیەکی لێ بەدەست هێناوە. بەڵام ئیبن ڕوشد کە تەنها فەلسەفەکانی ئەرستۆی شیکار کردووە کە بەهۆی کتێبە تایبەتمەندیەکانیەوە بۆمان بەدەردەکەوێت کە چەند باوەڕدار بووە بە بوونی خودا و دواڕۆژ، وێنەیەکیش ئەم فەیلەسوفەی وەک ڕوخێنراوێکی بێزار و وێنەکێشاوە لە حاڵەتێکدا گەر ئەکویناس سەرکەوتنی بەدەستهێنابێت لە چەسپاندنی باوڕ بە بوونی خودا و تەنهایی و لێکۆڵینەوەی گەردوون لێی، ئەم سەرکەوتنە بەسەر ئەفلاتۆن و ئەرستۆدا دەبێت کە وێنەکێش ئاماژەی ئەوە دەکات کە ئەکویناس ڕووناکی لەم دوانەوە وەرگرتووە. بەڵام ڕاستیەکەی لەوەدایە کە بەهۆی بەڵگەکانی ئیبن ڕوشد و غەزالیەوە کە هاوبیرن سەرکەوتنی بەدەستهێناوە. یەکێک لە هۆکانی نوشوستی ئیبن ڕوشد زۆر هۆگر بوونیەتی بە ئەرستۆ تا ئەو پەڕی بە پاک گرتنی و لەمەوە سوور بوو لە بەرگری کردن لە بیر و ڕاکانی و لێکدانەوەی بیرۆکەکانی. کاتێک غەزالی نووسراوی تهافت الفلاسفە ی دانا کە تێیدا وەڵامی ئەرستۆ و کەسانی تری دایەوە لە کێشەکانی کۆنیەتی گەردوون و دروست کردنی، ئیبن ڕوشد مەبەستی وەڵامدانەوەی غەزالی بوو بە نووسراوێک ناوی نا، تهافت التهافت، لەناو خەڵکدا بڵاو بۆوە و حجە الاسلام کە غەزالیە بەرگری لە ئایین دەکات و ئیبن ڕوشدیش بە درۆی دەخاتەوە. بەڵام لە ڕاستیدا ئەم پیاوە نە غەزالی بە درۆ خستۆتەوە و نە پێشەوایانی ڕێبازی ئەشعەری. لە بنەما سەرەکیەکاندا بەڵام خودا بیبەخشێت زۆر دڵسۆز نەبوو لە دانانی ئەم کتێبە و ناولێنانەکەی و بێبەریش نەبوو لە خۆ بەدەرخستن و پێشەوایی و گەورەیی لە بواری فەلسەفەدا. موناقەشە و موجادەلەی ئیمامی دەکرد لە هەموو وەڵامێکدا بۆ فەیلەسوفەکان. موجادەلەیەکی ئەوتۆ کە مەبەستی نەبوو ئەو ڕاستیانەی پوچەڵ بکاتەوە کە ئیمام بەرگری لێدەکرد. بەڵکو خوازیار بوو ئەو هەڵانە بەدەر بخات کە لە ڕێبازی بەڵگەکاندا کردبووی و بەدەرخستنی هەوڵنەدانی بۆ تێگەیشتنی مەبەستی ڕاستی فەیلەسوفەکان. چونکە خوا لێی خۆش بێت پێویستی نەبوو بە دەرخستنی ئەم هەموو زانست و زانینە لەگەڵ کابرایەک کە بەرگری لە ئایین بکات. تەنها لێکدانەوەی کێشە گەورەکان لە بوونی خودا و دروستکردنی گەردووندا بەس بوو بە شێوازی زانایەکی دڵسۆزی زمانپاک بەدەر بخات. کە فەیلەسوفەکان ئینکاری بیرۆکەکانی غەزالیان نەکردووە و چ کاتێک و چ وتەیەکیان بویستایە بۆی لێک دەدانەوە لە وتەی پێچ و پەنا. بەبێ ئەوەی کتێبەکەی غەزالی کە ستەم و کەمبینی تیا بەدی دەکرێت کە ناگونجێت لەگەڵ ڕاستیەکان و دانایی و دڵسۆزی و ڕێز بەرامبەر بە خودا، غەزالی بە ناونانی کتێبەکەی تهافت الفلاسفە باوەڕی وای هێنا. کە ئەتوانێ وتەی کۆمەڵێک پوچەڵ بکاتەوە کە نزیک بوو ئینکاری بوونی خودا بکەن بەوەی کە بڵاویان دەکردەوە لە کۆنیەتی گەردوون و بوونی خودا و ویستەکانی. جا ئەگەر غەزالی ڕاست بێت یاخود هەڵە بێت وەک ئیبن ڕوشد گومانی لێ دەکات، هەر چۆنێک بێت مرۆڤێکی دڵسۆز بووە و بەرگری لە بوونی خودا کردووە و داوای باوەڕهێنانی دەکات و هەروەها دەرگای نیمچە گومانەکان لە خەڵک دادەخات. چ پێویست دەکات ئەم کارەی بە وڕێنە ناو ببرێت بەبێ بیرکردنەوە لە ئاکامی ناونانی ئەم کتێبە کە چی لێ دەکەوێتەوە لە نزمکردنەوەی نرخی کتێبەکەی غەزالی. بە دوورخستنەوەی خەڵک لێی و دروستبوونی گومان لایان بەهۆی شارنەوەی ڕاستی و چاکیەکانی. بەڵێ حەیران. ئالێرەوە نوشستیەکەی ئەبا وەلید هات و ڕێگا خۆش بوو بۆ دوژمنان و ناحەزانی تا دووچاری نەکبەتی و ئازاری بکەنەوە و لەناو خەڵکدا وتەی دژوار و بەدی بەبێ لێکۆڵینەوە ئاڕاستە بکەن. بەڵام لێکۆلەرەوە دڵسۆزەکان کە داب و نەریتی زانست بەرزی کردوونەتەوە کە ڕاستی بشارنەوە، دەیانزانی کە ئیبن ڕوشد ڕاستگۆترین باوەڕدارە و خاوەنی بەرزترین بیرۆکەیە و شارەزاترین کەسە لە هێنانەوەی بەڵگە خوازی لەسەر بوونی خودا، بەڵام بەداخەوە ئەی حەیران ئەم پیاوە زانستەکەی گەورەتر بووە لە عەقڵی. حەیران ئەو تاوانانە چییە کە شێخی گەورەم ئەڵێت ناوەڕۆکیە؟ شێخ، هۆی ناوەڕۆکچەکان مەبەستم لە پەیوەستەکانی ناخی فەلسەفەکانی ئەم پیاوەیە. لە ڕاستیدا ئیبن ڕوشد بەڵگە تیۆرە ئاوێتەییەکان وەک بەڵگەی لێکەوتنەوە و بەڵگەی پێویستی لە خۆی و خەڵک ئاڵۆز دەکات. ئەو بەڵگانەی کە فەیلەسوفەکان وتویانە و هەڵگرانی ڕێبازی کەلام پەنایان بۆ بردووە زیاترە لە پەنایان بۆ بەڵگە خوازییەکانی بوونی خودا. ئیبن ڕوشد بەڵگەی یاسا بە چاکتر دەزانێ لە دوو بەڵگەی تر کە بە بەڵگەی چاودێری و داهێنان ناویان دەبات. لەوانەیە ڕاست بووبێت لەم بە چاکتر دانانەی. بەڵام بەوەشەوە نەوەستا، بەڵکو تانەی ئەدا لە ڕێبازی فەیلەسوفە بەڵگە خوازیە سەرەتاییەکان. باوەڕی وابوو کە هەردوو بەڵگەکانیان هەڵەیە و سەبارەت بە مانای لێکەوتنەوە و کۆنیەتی و مانای ویست دەدوێت و درێژە بە موجادەلەکانی ئەدا. لە هەندێ وەڵامەکانی بۆ هەڵگرانی ڕێبازی کەلام پەنا دەباتە لاوازی ڕووەکانی بەڵگە خوازیەکانیان. دەرکی لاوازی وتەکانی خۆی دەکرد. هەروەک بازرگانێک چۆن نرخی کەل و پەلی بازرگانێکی تر دادەشکێنێت بۆ بەرزکردنەوەی بەهای کەل و پەلەکانی خۆی، ئەمە پیشەی ئەو بازرگانانە نییە کە ڕەزامەندی خوایان مەبەستە و لە پێناویدا تێدەکۆشن و هەوڵی سەرکەوتنی ڕاستیەکان دەدەن بە هەموو شێوازێک کە بۆی بچێت. تەنها ئەیتوانی ئاماژەی ئەو ئاڵۆزیە بکات کە مێشک لە تێگەیشتنی دوو ڕێبازە بەڵگە خوازیە کە دووچاری ئەبێتەوە و بەس. ئامۆژگاری خەڵکانی نەزان بکات بۆ دوورکەوتنەوە لێی، پەیڕەوی ڕێبازی بەڵکە خوازی ساکارە شکۆدارەکان بکات بۆ گفتوگۆکردن لەگەڵ گشت خەڵکدا بەبێ هەوڵدانی پوچەڵکردنەوەی ئەو بەڵگە عەقڵیە تەواوانەی کە لەلایەن ژیرەکانەوە بڕیاری ڕاستی لەسەر دراوە. حەیران، ئایا ئیبن ڕوشد لەو فەیلەسوفانەیە کە باوەڕی بە کۆنیەتی گەردوون هەبێ و لە هەمان کاتدا ئینکاری سیفاتی ویستی خودای پەروەردگار بکەن؟ شێخ، نەخێر، باوەڕی بە کۆنیەتی گەردوون نەبووە و هەرگیز ئینکاری سیفاتی ویستی خودای گەورەی نەکردووە، بەڵام ئەم پیاوە فەلسەفەچیەتی دەکرد بۆ ڕوونکردنەوەی مانای کۆنیەتی و ویست. لە پێناوی هیچ شتێکدا نەبوو، تەنها دەیویست دەری بخات کە ئەرستۆ و فەیلەسوفەکانی تر ئینکاری بوونی خودا و سیفاتی ویستیان نەکردووە. ئایا ئەگونجێت ئەی حەیران ئیبن ڕوشد باوەڕی بە کۆنیەتی ماددە بووبێت بە واتای ئەوەی لەلایەن خوداوە دروست نەکراوە بەڵکو لە خودی خۆیدا پێکهاتووە و پێویستی بە هیچ دروستکەرێک نەبووە؟ تەنانەت ئەرستۆش ئەم باوەڕەی نەبووە، بەڵکو باوەڕی بە کۆنیەتی هەیە بەوەی کە خودا لە ئەزەلەوە و تا ئێستاش دروستکەریەتی. لە وتەیەکدا لە کتێبی، فصل المقال، ئەم ڕاستیانەت بۆ دەردەخات ئیبن ڕوشد کە دەڵێت، سەبارەت بە کێشەی کۆنیەتی گەردوون و لێکەوتنەوە جیاوازی تێیاندا لە نێوان خاوەن فیکرەکانی ڕێبازی ئەشعەری و دانا پێشکەوتخوازەکان، لە باوەڕی مندا ئەو جیاوازیە تەنها دەگەڕێتەوە بۆ جیاوازی ناو لێنانەکانیان. بەتایبەتی لەلای هەندێ لە فەیلەسوفە کۆنەکان بەوەی کە ڕێکەوتوون کەوا سێ جۆر بوون هەیە، دوو لایەن و نێوەندێک لە نێوانیاندا. لە ناولێنانی دوو لایەنەکەدا ڕێکەوتوون، بەڵام لە ناولێنانی نێوەندەکەدا جیاوازن. لایەنی لێکەم کە لە بوون دایە و لە شتێکی تر کەوتۆتەوە، واتە لە هۆکاری کرداری ماددەوە چەرخێک کە بوونیان پێش بوونی کەوتبێت. ئەمە سیفاتی هەموو جەستەیەکە کە بەهۆی هەستەوە دەرکی دروستبوونی دەکرێت، وەک بوونەکانی، ئاو، هەوا، زەوی، ئاژەڵ، ڕووەک، هەتا دوایی. ئەم پۆڵە بوونە. کۆمەڵێک لە فەیلەسوفەکانی کۆن و ئەشعەریەکان ڕێکەوتن کە بە پەیداکراو ناو بەرن، بەڵام لایەنی بەرامبەرەکەی تر لە خودی خۆیدا بوونە و لە هیچ شتێکی تر نەکەوتۆتەوە. هیچ چەرخێکیش پێشی نەکەوتووە بە کۆن لەلایەن هەردوو کۆمەڵەکەوە ناو دەبرێت. ئەم بوونە سەلمێنراوە بە بەڵگە کە خودای بەخشندەیە هەرخۆی دروستکەر و هێنانەبوون و پارێزگاری هەموو شتێکە. بەڵام بە جۆری نێوەندی هەردوو لایەنەکە بوونە و لە هیچ شتێک نەکەوتۆتەوە و چەرخیشی پێش نەکەوتۆتەوە. واتە لە کردارێکەوە کەوتۆتەوە کە ئەمەش بنەمای گەردوون بە گشتی دەگرێتەوە، بەڵام ئەم بوونەی تر کە لە خودی خۆیدا ئاشکرایە بە وێنەی ئەم بوونە دروستکراوە ڕاستەقینانەی کە بە چاو دەبینرێت، کە هەمووی بە گشتی جیهانی بینراو دەگرێتەوە و مەبەست لە بوونی کۆن خودایە، دوو شێوەیە ناونراوە ئەو فەیلەسوفانەی بە بیری ئەوان و لە ڕوانگەی ئەوانەوە لە بوونی یەکەم زیاتر دەچێ، لەبەر ئەوە پێی دەڵێن قەدیم، کۆن، ئەو زانایانەی بە بیروباوڕی ئەوان لەلایەن دووەمەوە جێبەجێ دەبێت و لە پەیداکەر دەچێت ناویان ناوە پەیداکەر، موحدیث. لەم وتانەیەوە بۆت بەدەر دەکەوێت ئەی حەیران، کە چۆن دان دەنێت بە لێکەوتنەوەی گەردوون بەوەی کە دروستکراوی خودایە بە ماد دە بنە ڕەتیەکەی و وێنە هەبووەکەی. هەروەها ئیبن ڕوشد هەوڵی نزیککردنەوەی بیرۆکەکانی ڕێبازی کەلام و بیرۆکەکانی ئەرستۆ ئەدات. لەم وتانەیەوە بۆم بەدەر دەکەوێت کە بیرۆکەکانی دووچاری هەڵدێری بۆتەوە وەک ئیبن تەوفیل و هەندێ لە فەیلەسوفەکانی تر لە ئەندێشەکردنی واتای دروستکردن لە نەبوونەوە و واتای چەرخ لەبەر ئەمە پەنا دەباتە بەر قورئان و لێوەی تێدەگات کە خودای زانا و دانا ئەزانێت کە عەقڵ کوڵبوون و کەم توانایی لەخۆ گرتووە لە ئەندێشەکردنی ئەم بابەتانەدا و خودا بۆ ئاسانی باوەڕهێنان لەلای مرۆڤ بە گوێرەی توانای عەقڵیان گفتوگۆیان لەگەڵدا دەکات و ئەبا وەلید دەری دەخات کە دروستکردنی ئەم گەردوونە بیندراوە لە ماددەیەکی تری پێش خۆی لەلایەن خوداوە کەوتۆتەوە خوا لێی خۆش بێت لە کتێبی فصل المقالدا دەڵێت. فەرموودەی خوای پەروەردیگار لە قورئاندا وەکو، اللە سبحانە وتعالی، دەفەرموێ. وهو الذی خلق السماوات والارض فی ستە ایام وکان عرشه علی الماء. هەر خودا خۆی ئاسمان و زەوی لە شەش ڕۆژدا دروست کرد و عەڕشەکەی لەسەر ئاو بوو. لە ڕواڵەتی ئەم ئایەتەدا بۆمان دەردەکەوێت کە بوونی تر پێش ئەم بوونە بیندراوە هەبووە کە ئەویش عەڕش و ئاو و چەرخە. فەرموودەی خوای پەروەردیگار کە دەفەرموێ، ثم استوی الی السماء وهی دخان، لە ئاسماندا وەستایەوە کە دووکەڵ بوو. لە ڕواڵەتی ئەم ئایەتەدا وا تێدەگەین لە ئاسمان لە شتێکەوە کەوتۆتەوە. خوا لێی خۆشبێ هەر وەک بترسێت لەوەی کە نەتوانایی عەقڵ بۆ ئەندێشەکرنی ئەم بابەتە ئاڵۆزانە ببێتە تاوانێک و بخرێتە پاڵ خۆی و فەلێسوفەکانی تر لەبەر ئەوە بیانوو بۆ خۆی و ئەوانی تر دەهێنێتەوە کاتێک کە دەڵێت. لەوە دەچێت جیاوازی بیروڕاکان سەبارەت بەم بابەتە ئاڵۆزانە لەلایەن فەیلەسوفەکان یان ڕاست و پاداشت دراون یان هەڵە و لێبوردراون، بەڵام باوەڕهێنان بە شت بەهۆی بەڵگە هەبوون لە خودەوە شتێکی دووچارییە نەک هەڵبژێردراوی، مەبەستم ئەوەیە بۆمان نییە باوەڕپێکردن و نە باوەڕپێکردن وەک چۆن بۆمان هەیە بوەستین و نەوەستین گەر هاتوو مەرجی ناچارکردن هەڵبژاردن بێت لەلایەن گومانێکی پەیدا بووەوە بووبێت ئەوا ئەو باوڕ پێکردنە هەڵەیە گەر لەلایەن زانایانەوە بێت ئەوا لێبوردراون. ئەی حەیران ئەم بیانوەی ئیبن ڕوشد ووتەکانی شێخ محمد عەبدەی میسڕم بیر دەخاتەوە کە لە پەراوێزی کتێبی شرح العقائد. عضیەدا ئاماژەی بۆ کردووە پاش ئەوەی بەڵگە بۆ لێکۆڵینەوەی گەردوون و چەرخ دەهێنێتەوە، دەست دەکات بە بیانوو هێنانەوە بۆ نەتوانایی عەقڵیان لە ئەندێشەکردنی مانای لێکەوتنەوە و چەرخدا کاتێک کە ئەڵێت، باش بزانە پاش ئەوەی بەڵگەم هێنایەوە لەسەر لێکەوتەی گەردوون و لێکۆڵینەوەم لە دوای ڕاستیەکان بە گوێرەی بیروڕا و بۆچوونەکانم لەنگەر گرتنی بیناییم لەسەری و ناڵێم ئەوانەی باوەڕیان بە کۆنیەتی گەردوون هەیە بەم ڕێبازەیان لە باوەڕ بە بوونی خودا دەرچوون و ئینکاری پێویستی ئایینیان نەکردووە. بەڵام دەڵێم لەم تیۆرەدا هەڵەن چونکە بە پوختی بیروڕاکانیان دەرنەبڕیوە. ڕوون و ئاشکرایە هەر کەسێک ڕێبازی لێکۆڵینەوە بگرێتە بەر بەبێ لاسایی کردنەوەی بیرو باوڕەکان و پارێزراو نەبێت لە هەڵە وەک پێغەمبەران ئەوا بە ئاسانی دووچاری هەڵە دەبێتەوە و لەلایەن خوداوە ئەم هەڵانەی لێگیراوە. چونکە مەبەست و ئامانجی لەم ڕێبازەدا تەنها گەڕانەوە بەدوای ڕاستی و تەواوی ڕاستیەکان. ئەمە هەندێک لە وتەکانی شێخ عەبدەیە، وا دەردەکەوێت تەنها بیانوێک بێت بەتایبەتی بۆ ئیبن ڕوشد، کە دووچاری هەژاندن دەبێتەوە بەهۆی ئەندێشەکانی مانای کۆنیەتی و چەرخ و شوێن و چەندەها شتی تر کە غەزالی و ئیبن تەوفیل و فەیلەسوفەکانی دوای ئەوان باسیان تێدا کردووە. ئەی حەیران، لە وتەکانی ئیبن ڕوشددا بیستووتە بڵێت کەوا ماددە بنەڕەتییەکان گەردوونی لێکەوتۆتەوە دروستکراوی خودا نییە؟ وە ئایا هیچ شتێکت بەرجەستە کردووە لە وتەکانی کە لاوازی بێباوەڕی خۆی دەربخات؟ حەیران، نەخێر گەورەم، بە پێچەوانەوە شتی وای تێدایە کە پتەوی باوەڕی بەدەر دەخات و ئارەزوومەندە بۆ ئاسانکردنی باوەڕ بەدەرخستنی بۆ گشت خەڵک و دوورخستنەوەیان لەو ئاڵۆزیانەی کە عەقڵ تووشی دەبێت. شێخ، ئەو ئینکاریەی کە لە سیفەتی ویستدا دەخرێتە پاڵ ئیبن ڕوشد هەڵەیە و ڕاست نییە، بەڵام کاتێک موناقەشەگیری مانای ویست لەگەڵ غەزالی و زانایانی ڕێبازی کەلامدا دەکات، هەروەک پیشەی ئاسایی خۆی کە دەیویست فەلسەفیەچێتی و یان فەقێگیریەتی بکات، بەوەی مانای ویست بە دوو شێوە لێکدراوەتەوە، ویستی کردار و ویستی توانا، پاشان پووچەڵی و ئینکاری ئەوەی کرد کە فەیلەسوفە کۆنەکان وتبێتیان گەردوون لێکەوتەی خودایە بەهۆی خودێک تێیدا نەک بەهۆی ویستی خوداوە. لە ئاکامدا گەیشتە چەسپاندنی ویستی خودا و بەڵگە لەسەری. هەروەک بەڵگەکانی غەزالی، ئیبن ڕوشد لە وەڵامدانەوەی فەیلەسوفەکاندا دەڵێت، وتەکانی بەرامبەر فەیلەسوفەکان کە گوایە لایان وایە لێکەوتنەوەی خودای پەروەردیگار لە ڕێگەی سروشتیەوە لە بوونەکەدا هەیە، وتەیەکی پووچەڵە بەرامبەر فەیلەسوفەکان. لە ڕاستیدا بیرو ڕاکانیان بە لێکەوتەی بوونەکان لە لایەنێکەوەیە کە زۆر بەرزترە لە سروشت و ویستە مرۆڤایەتیەکان، چونکە ئەم دوو لایەنە دووچاری کەموکوڕی دەبنەوە گەر بەڵگە لەسەریان بهێندرێتەوە بەوەی کە نابێت لێکەوتەی کردار لەلایەن خوداوە لێکەوتەیەکی سروشتی بێت و لێکەوتەیەکی ویستی نەبێت، ئەو ویستەی کە لەناو خەڵکدا بڵاو بۆوە و تێگەیەندراوە لێکەوتەی لایەنێکە کە زۆر شکۆدارترە لەم ویستە و هیچ کەسێک ئەم لایەنە پێنازانێت تەنها خودا نەبێت. بەڵگەمان بەوەی کە خاوەن ویستە و زانای دوو شتی دژ بەیەکە گەر تەنها بکەر و زانای لایەنێک بوایە دوو شتی پێچەوانەی پێکەوە دەکرد کە ئەمەش هەرگیز نابێت وا پێویستی کرد شتێک لەو دوو دژ بەیەکە دروست بکات بە هەڵبژاردن لەمەوە ئەی حەیران دەزانیت کە ئەم پیاوە بە مەبەستی بەدەرخستنی زیرەکی خۆیەتی بەرگری لە فەیلەسوفەکان دەکات. بەڵام لە ئاکامیشدا دەگاتە ئەو بیرۆکەیەی غەزالی هاوڕێی یا ناکۆکی لە چەسپاندنی مانای ویست و هێنانەوەی بەڵگە لەسەر دەرککردنی پێویستی عەقڵ بۆ بوونی خودا کردبووی، هەمان پیشەی هەبوو لە موناقەشەگیری غەزالی سەبارەت بە پەیوەندی هۆکار بە هۆکانیەوە. حەیران، ئایا غەزالی ئینکاری هۆ و هۆکاری کردووە تا ئیبن ڕوشد موجادەلەی لە گەڵدا بکات؟ شێخ، نەخێر. غەزالی هەرگیز ئەم ئینکاریەی نەکردووە و ڕەوا نیە ئینکاری پەیوەندی هۆ بەهۆی کارەکەیەوە بکات یا ئینکاری ئەو تایبەتمەندیە بکات کە خودا بە شتێکی بەخشیوە، بەڵکو غەزالی خوازیار بوو بیرو باوەڕەکانی مرۆڤ تەنها ئاڕاستەی دروستکەری بوون و تایبەتمەندیەکان و یاساکانی سروشت بکات. تا بیرۆکەی بێ باوەڕی مادیەکان بە دوور بخات کە دەڵێت. دروستبوونی جۆراوجۆرەکانی بوون بە ڕێکەوت بەهۆی شیکارە توخمەکانی ماددە لە خودی خۆیدا بووە بەهۆی توانایەکی سروشتی تێیاندا ئینکاری ئەو بۆچوونە عەقڵیەی کرد کە دەڵێت پێویستە ئەم بوونانە لە خودی خۆیاندا ئەم تایبەتمەندیانەیان تێدابێت. دەگاتە ئەو باوەڕەی کە دەڵێت ئەو شتانە پێویستی بە یەکێکە تا بوون و تایبەتمەندی و سیفاتی بداتێ، هەر لەبەر ئەمە وتی، ئەو بەراوردیەی کە لە نێوان هۆ و هۆکاردا دەیبینیت ناتوانین دانی پێدا بنێین بەوەی کە هۆیەکی ڕواڵەتیە لەبەر ئەوەی لە پشت زانیاریەکانمانەوە نهێنیەکی زۆری نادیار هەیە کە دەگونجێت هۆیەکی ڕاستەقینە بێت بۆ بەدەرکەوتنی ئەم ڕواڵەتانە. غەزالی بۆ ڕاستی وتەکانی چەند نموونەیەک دەهێنێتەوە وەک بەردی ئازاد هیچ شتێکی لەخۆ نەگرتبێت بیهاوێژیتە ئاگرێکەوە ئاگرەکە دەکوژێنێتەوە. هەروەها کوێرێک تارماییەکەی سەرچاوەی لابچێت چاوی دەبینێت. وا باوەڕ دەکات لابردنی تارماییەکە تەنها هۆیەکە بۆ بینینی چاوەکانی، وە کاتێک خۆر ئاوا دەبێت و تاریک دادێت دەرک دەکات کە لە پشت ئەم چاوە بینەرەوە هۆیەکی تر هەیە کە ئەویش ڕووناکییە کە ڕێ دەدات بە بینین و بە نەمانی چاو نابینایی دەبێت. بەڵام ئیبن ڕوشد هەرگیز دەرنەچووە لە لۆژیکی ساغ و باوڕی تەواو کاتێک کە ئەڵێت، ئایا کردارە لێکەوتەکان لە بوونێکی پێویستی کردارێکە یا پێویستی زۆربوونە یاخود هەردوو پێویستیەکەی تیایە؟ ئەم بۆچوونانە داوای پشکنین و لێکۆڵینەوە دەکەن لە نێوان بوونەکان کار و کارلێکراو وەک یەکە یا بەهۆی زیادەیەک کە خراوەتە سەری لەو زیادە بێکۆتاییانە. لەوانەیە زیادکردنەکە پەیوەست بێت بە زیادکرنێکی ترەوە، بەڵام گەر ئاگرێک نزیک جەستەیەکی هەستدار بکرێت ئاگرەکە کاری خۆی دەکات، دووریش نییە بوونێک هەبێت زیادە بێت لەسەر جەستەی هەستدارەکە کە ڕێگر بێت بۆ زیادکراوە کاریگەرەکەی ئاگرەکە، وەک نموونەی بەردە ئازادە. هیچ لەخۆ نەگرتەکە، بەڵام ئەمە پێویستیەک نیە بۆ لابردنی سیفەتی سوتاندن لە ئاگر، تا ناوی ئاگری لەناو دا مابێت، پاشان دەڵێت و چەند دانایە لەم وتەیدا، عەقڵ تەنها بەهۆی هۆکانیەوە دەرکی بوونەکان دەکات و بەهۆی ئەم سیفەتەیەوە لە هەموو ئەو هێزانەی تر کە دەرکیان پێدەکرێت جیاکراوەتەوە. هەر کەسێک ئینکاری هۆکان بکات بەمە ئینکاری عەقڵ دەکات. زانستەکانی لۆژیک ڕێسمانێک دادەنێت کە دەڵێت هەموو بوونێک هۆ و هۆکاری هەیە و زانیاریمان سەبارەت بە هۆکارەکان ناتەواو دەبێت بەبێ زانیاری هۆکان، کەواتە وازهێنان لە هۆکان دەبێتە پووچەڵکردنەوە و نەهێشتنی زانستی. لەم وتەیەوە وا پێویست دەکات کە هیچ شتێک زانراوی بنەڕەتی ڕاستەقینەی نییە و ئەگەر هەشبێت تەنها بۆچوونە. نە پێناسە دەکرێت و نە بەڵگەی هەیە، هەر کەسێک باوەڕی وابێت کە هیچ زانستیەکی پێویست نیە ئەمە دەبێتە هۆی ئەوەی کە وتەکەی پەسند نەبێت و هەر کەسێک بیسەلمێنێت کە لێرەدا چەند شتێک هەیە ئەم سیفەتانەی لەخۆ گرتووە و چەند شتێکی تر کە پێویستی نیە و خودی خۆی بڕیارە بۆچوونی لەسەر بدات یان لای وابێت کە پێویستە و لە هەمان کاتدا پێویستیش نییە، فەیلەسوفەکان ئینکاری ئەمە ناکەن. لە کۆتاییدا دەڵێت کە چەند بەپێزە وتەکەی و چەند ڕاستگۆیە ئەو ڕێکەوتنە ئاکامییەی نێوان ئیبن ڕوشد و مەبەستەکانی غەزالی لە بەردەوامی ئاڕاستەکردنی خودیان بەرەو دروستکردنی خودیان بەرەو دروستکەری بوونەکان کە سروشتی و تایبەتمەندییەکانی بە بوون بەخشیوە. پێویست ناکات گومان هەبێت لەسەر بوونەکان بەوەی هەندێکیان کار دەکەنە سەر هەندێکی تریان و ئەم بوونانە بە تەنها ئەم کردارانە ناکەن بەڵکو بەهۆی بکەرێکی دەرەکیەوە مەرجە بۆ کردارەکەیان بەڵکو بۆ بوونی نیشانەیەک تەنها هەر بۆ کردارەکەیان. حەیران، بەڕاستی ئیبن ڕوشد لە ئاکامی بیرۆکەکانیدا هیچ جیاوازیەکی نیە لەگەڵ غەزاڵیدا و باوەڕیشی لە باوەڕی ئەو کەمتر نیە. باسی ئەو ڕێبازەم بۆ بکە کە هەڵیبژاردووە لە بەڵگە هێنانەوەدا بۆ بوونی خودا. شێخ، ئیبن ڕوشد هەروەکو بۆم باس کردی باوەڕی وایە کە ڕێبازی بەڵگە خوازیەکان بەهۆی بەڵگە لێکەوتە و بەڵگەی پێویست ڕێبازێکی پڕ باوەڕو شەرعی نیە. چونکە پێکهاتەیە و پێشەکییەکانی زۆرە و ڕێبازی پڕ باوەڕە شەرعییەکان بریتییە لە ڕێبازە بەڵگەخوازییەکان کە بەهۆی بەڵگەی سیستەمەوە بەرجەستە دەکرێت و بە بەڵگەی بایەخدان و داهێنان ناوی دەبات، ئەمەش ئەو ڕێبازەیە کە قورئان گرتۆتیەبەر چونکە ئەم بەڵگەیە دوو سیفاتی لەخۆ گرتووە، یەکەمیان پڕ باوەڕییە، دووەمیان سادەیە و پێکهاتە نییە، واتە پێشەکییەکانی کەمە بەمەش ئاکامەکانی ساکارە و پێکهاتە نییە. حەیران ئایا ڕاستە گەورەم ڕێبازە بەڵگەخوازییەکانی تر پڕ باوەڕ نین؟ شێخ، ئەمە هەرگیز ڕاست نییە و قورئان هیچ کاتێک ئەو دوو ڕێبازەی کە باسمان کرد پشتگوێی نەخستووە بەڵکو بە پێچەوانەوە خودا لە قورئاندا ئاماژەمان بۆ دەکات چونکە خودای پەروەردیگار پێش ناردنی قورئان بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئاگادار بووە لە موجادەلە و موناقەشەگیری نێوان فەیلەسوفەکان سەبارەت بە بوونی خودا و پێکهێنان و دروستکردنی گەردوون و لێکەوتنەوەکانی و بیرۆکەی کۆنیەتی و زانیار بوو کەوا ئەم موناقەشەگیریەی فەیلەسوفەکان بەردەوام دەبێت تا لەسەر گۆی زەوی خاوەن هۆش و فیکر هەبێت چونکە خودای دروستکەر سیفەتێکی بە ئادەمیزاد بەخشیوە ئەویش ئەوەیە کە لە هەموو کاتێ ناتێک زیاتر هۆکاری موناقەشە و موجادەلەیە. بەڵام قورئان بە وردی ئاماژەی ئەو ڕێبازە بەڵگە خوایە تیۆرە پێکهاتنەی کردووە لەلایەن ئەوانەی کە ئەم کارەیان گرتۆتە ئەستۆی خۆیان وەک فەیلەسوفەکان و هەڵگرانی ڕێبازی کەلام دەرکی پێکراوە و خودا لە گفتوگۆکردنیدا لەگەڵ گشت خەڵکدا گرنگی داوە بە بەڵگەکانی سیستەم و بایەخدان و داهێنان کە هیچ جیاوازیەکی نیە لەگەڵ بەڵگە عەقڵیە تیۆریە پێکهاتەییەکانی تر و جیاوازیەکەی تەنها ئەوەیە بەڵگە خوازیەکانی قورئان سادە و ساکار و ئاسانترن بۆ گەیشتن بە تەواوی باوڕ و خوا لێی خۆشبێ گەر تەنها گرنگی بدایە بە بەڵگە خوازیە ساکارەکان و تەنها وەسفی ئاڵۆزی بەڵگە پێکهاتەییەکانی بەدەر بخستایە تانای لە ڕاستیەکانی نەدایە ئەوکاتە هیچ لە وتەکانی نەدەگیرا، هەموو ئەو بەڵگانە لەلایەن گەورە فەیلەسوفەکان و خاوەنی ڕێبازی کەلام لە کۆن و نوێ ڕێڕەوی هەموویان بە گشتی بەرەو باوەڕی تەواو دەچێت بە وێنەی ئەو بەڵگانەی کە لە چەند ڕوێکەوە دەهێنرێنەوە بۆ کێشەیەکی ماتماتیکی ڕاست. گەر دروست بێت بۆ مامۆستایەک ئاسانترین و نزیکترینیان بۆ مێشکی قوتابی هەڵبژێرێت، بۆی ڕەوانییە تانە بدات لە ڕاستی بەڵگەکانی تر و پووچەڵیان بکاتەوە با گرانیش بن، چونکە ئەم پووچەڵکردنەوەیە زەرەرمەندە بۆ خودی عەقڵ بەڵکو بۆ باوەڕ هێنانیش، کە عەقڵ تەنها پایەیەکە بۆی. ئەمە هەڵەکانی ئەبو وەلیدە، بەڵام گەر گوێبیستی بین کە چۆن درێژە بە بەڵگە خوازیە دروستکراوەکان ئەدات و لێکیان ئەداتەوە، ئەوکاتە ئەبینین کە چەند بە توانا و دڵسۆز و ڕاستگۆیە لە باوەڕیدا، هەروەک موسڵمانێکی ڕاستگۆیە و گەورەترین فەیلەسوف و زیرەکترین زانا و ئاگادارترین کەس بە دەردەکەوێت. حەیران، باسی هەندێ لە وتەکانی ئیبن ڕوشدم بۆ بکە لە ڕێبازی بەڵگە خوازیدا، کە بە ئاسانترین و ساکارترین ڕێبازی دادەنێیت و کە زیاتر باوەڕی تەواوی تیایە بۆ بوونی خودا. شێخ، ئەم وتانەیت بۆ باس دەکەم کە لە کتێبی، الکشف من مناهج الادلە، دا هاتووە، گەر وترا و ئاشکرا بوو کە ئەم ڕێبازانە هەموویان بە گشتی یەک ڕێباز نین و یەکێک لەو ڕێبازانە ڕێبازی شەریعەتە کە داوا لە گشت خەڵکانێک دەکات باوەڕ بە بوونی خودا بهێنن لەگەڵ جیاوازی خۆڕسکیاندا واتە لەگەڵ جیاوازی سروشتیدا. کەواتە ئەو شەریعەتە چییە کە قورئان ئاماژەی بۆ کردووە و هاوەڵەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم پەیڕەویان کردووە؟ ئێمە وتمان ئەو شێوازەی کە قورئانی پیرۆز پێی ئاگادارمان دەکاتەوە و بانگێژی گشت لایەک دەکاتەوە ئەگەر بە شێوەیەکی ئیستیقرائی شیکاری بکەین لە دوو ڕەگەزی سەرەکیدا پەنگ دەخواتەوە یەکەمینیان بایەخدانێکی زۆرە بە مرۆڤ و دروستکردنی گشت بوونەکان لە پێناویدا ئەم ڕێبازەش بە بەڵگەی بایەخدان ناوبراوە. دووەمیان لە داهێنانی ناوەڕۆکی شتەکانی ناو بوونەوە دروست دەبێت، وەک دروست بوونی ژیان لە شتێکی بێ گیان وەک دەرکە هەستارەکان و عەقڵ. ئەم بەڵگەیەش بە بەڵگەی داهێنان ناو دەبرێت. بەڵگەی یەکەم لەسەر دوو بنەمای ڕەسەن بنیات نراوە. یەکەمیان بوونەکانە بە گشتی شیاون لەگەڵ بوونی مرۆڤدا، دووەمیان ئەم شیاوییە پێویستییەکە لەلایەن بکەرێکی ئارەزوومەندە، ویستخوازە و مرید و گونجاو نییە ئەم شیاوییە لە ڕێگەی ڕێکەوتەوە بووبێت و ئەم شیاوییە بوون لەگەڵ بوونی مرۆڤدا باوەڕی تەواومان بەم بیرۆکەیە دەچەسپێت بەوەی کە بەهاتنی بە دواییەکی شەو و ڕۆژ و خۆر و مانگ لە پێناو بوونی مرۆڤدایە و هەروەها شیاوی بوونی چوار وەرزەکە لەگەڵ مرۆڤدا ئەو جێگایەی کە تێیدا دەژی هەروەها شیاوی زۆربەی ئاژەڵ و ڕوەک و بێگیانەکان و بەشێکی زۆر لە باران و ڕووبار و دەریا و بە شێوەیەکی گشتی زەوی و ئاو و ئاگر، هەروەها بەڵگەی بایەخدان لە ئەندامی لەشی مرۆڤ و ئاژەڵدا بەدەر دەکەوێت. بە مەبەستی شیاویش لەگەڵ ژیانی و بوونی مرۆڤدا بە کورتی زانیاریمان بۆ سوودمەندی بوونەکان لەم ڕەگەزەدا ئاشکرا دەبێت. هەر لەبەر ئەمە پێویستە لەسەر ئەو کەسانەی کە خوازیاری ناسینی خودای بەخشندەن بە تەواوی پێویستە لەسەریان سوودمەندی بوونەکان بپشکنن. سەبارەت بە بەڵگەی داهێنان بوونی گشت ئاژەڵ و ڕوەک و ئاسمانەکان دەگرێتەوە و لەم ڕەگەزەدا بەڵگەی زۆر هەیە لەسەر ژمێرەی داهێنان، لەبەر ئەوە پێویستە ئەو کەسەی خوازیاری ناسینی تەواوی خودای بەخشندەیە، پێویستە ناوەڕۆکی هەموو شتەکان بزانێت تا بەهۆیانەوە توانای داهێنانی ڕاستەقینەی هەبێت لە گشت بووندا. چونکە گەر ڕاستی ناوەڕۆکی شت نەزانێت ڕاستی داهێنان پێنازانێت. لەم فەرموودەی خودادا ئاماژەیە بۆ ڕاستی ئەم بیرۆکەیە کە اللە سبحانە وتعالی دەفەرموێت. أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء. دەبینین ئیبن ڕوشد ئاماژەی چەند ئایەتێکی قورئان دەکات کە بەڵگەی بایەخدان و داهێنانیان لەخۆ گرتووە و دەڵێت، ئەم بەڵگانەی کە لەم دوو ڕەگەزەدا پەنجی خواردۆتەوە بەڵگەی بایەخ و داهێنان تێیاندا بوونی دروستکەرێک بەدەر دەکەوێت و ئەم دوو ڕێبازە یەکەم ڕێبازی تایبەتمەند ناسەکانە کە پێیان دەگوترێت الخواص کە بریتین لە زانایان. دووەم ڕێبازی جەماوەر دەگرێتەوە و جیاوازی زانیارییەکانی ئەم دوو ڕێبازە لە قووڵبوونەوەیاندا بەدەر دەکەوێت. ڕێبازی جەماوەر لەسەر بەڵگەی بایەخدان و داهێنانەکە زانیارییە سەرەتاییەکان کە پەیوەستە بە زانستی هەستەکانەوە بەهۆی ئەو دوو بەڵگەیەوە دەرک دەکرێت، بەڵام زاناکان لە پاڵ زانستی هەستەکانەوە داوای زانستی بەڵگەش دەکەن. لە جێگایەکی تری کتێبەکەیدا ئاماژەی کردووە کە مەبەست و دانایی بوونەکان بەڵگەن بۆ بوونی خودای بەخشندە هەر بۆیە دەڵێت، مرۆڤ گەر سەرنجی شتێکی هەستداریدا دەبینێت بە چ شێوەیەک و بە چ ڕێژەیەک و لە چ حاڵەتێکدا دانراوە کە دەگونجێن لەگەڵ هەموو سوودمەندەکانی بوونەکە لەگەڵ شتە هەستدارەکە و مەبەستە خوازیارەکەیدا. بە چەشنێک گەر بەو شێوەیە و بەو حاڵەتە و بەو ڕێژەیە دانەنرێت ئەو سوودمەندیەی تێدا بەدی ناکرێت لای ئاشکرا دەبێت و هیچ گومانێکی نامێنێت کە ئەم بوونە دروستکەرێک دروستی کردووە، هەر لەبەر ئەمەیە ئەم شیاویە لە نێوان شێوە و حاڵەت و ڕێژەی شتەکە لەگەڵ سوودمەندیەکەیدا بەدی دەکرێت. ڕەوا نییە کۆبوونەوەی گونجاندنی ئەم شتانە لەگەڵ یەکدا بۆ مەبەستی سوودمەندی بە ڕێکەوت بێت. پاشان ئیبن ڕوشد پەنا دەباتە هێنانەوەی چەند ئایەتێکی قورئانی کە بەڵگەی بایەخدان و داهێنانی لەخۆ گرتبێت و ڕوونی دەکاتەوە هەندێ لەو زانستیانەی کە لە سەردەمی ئەودا بەدەستهاتووە سوودیان لێوەرگیراوە. تا دەگاتە ئەم وتەی گەر دەستمان کرد بە ژمێرەی ئەو ئایەتانەی کە لێکدانەوەی ئەو ئاگاداریانەی کە بەڵگەی بایەخدانیان لەخۆ گرتووە کە چۆن ئاماژەی دروستکەر و دروستکراو دەکات ئەوەندە زۆرن چەندەها بەرگی فراوانی نووسراو بەشی ناکات و ئەمانەش مەبەستمان نین لەم کتێبەدا. گەر خودای پەروەردیگار لە چارەماندا نووسیبێیت و کاتێکی بۆ ڕەخساندین تاوەکو کتێبێک بینووسین دەربارەی بەڵگەکانی بایەخدان کە قورئانی پیرۆز ئاماژەی بۆ کردووە. حەیران، بەڕاستی ئەم پیاوە لە گەورەترین باوەڕدارەکانە بە خودا. ئایا شێخی گەورەم ئاگادارە کە چەند شانازی بە دانانی کتێبەکەیەوە دەکات؟ شێخ، نەخێر، ئاگادارنیم کە کتێبێکی تایبەتی دانابێت لەم بابەتەدا. بەڵام بەهۆی بەخشندەیی خوداوە ڕێگای ڕاستی دۆزیەوە و زۆربەی ئایەتەکانی قورئان کە بەڵگەکانی سیستەم و مەبەست و دانایی و بایەخدانی لەخۆگرتووە، بەگوێرەی زانیارییەکانی خۆم سەبارەت بەو زانستی نوێ و ڕووەکانی بەراوردی نێوان ئەم ئایەتانەوە زانستی نوێ سەبارەت بە نهێنییەکانی گەردوون و دروستکردنی بۆت ئاشکرا دەکەم. حەیران تەنها پسیارێکم ماوە. لەو کتێبانەی کە خوێندوومەتەوە ئیبن ڕوشد ئینکاری بوونی کەسایەتی تاکەکەسی مرۆڤایەتی دەکا و دەڵێت بە نەمانی جەستە لەناو دەچێت وە هەر ئەم بیرۆکەیەی کە وای لە دژەکانی کردووە تاوانی بێباوەڕی و ئینکاری زیندووبوونەوەی بخەنە پاڵ ئەم وتە دژ بەیەکانە کە خراونەتە پاڵ پیاوێک کە بەم چەشنە باوەڕدارە بە خودا و قورئان تا چ ڕاددەیەک ڕاستە. شێخ، ئەو کەسەی کە تاوانی بێباوەڕی و ئینکاری زیندووبوونەوەی خستە پاڵ تۆماس ئەکویناسی فەیلەسوف بوو کە خۆی دوودڵ بوو لە کرداری ڕوح و من ئەم تاوانەی بە ڕەوا نازانم. لە ئاکامی سەرنجدانێکی قووڵ لە وتەکانی ئیبن ڕوشد گەر بێدەنگی لە ئەرستۆ کردبێت لەو وتانەی کە دەڵێت نەفس بریتییە لە کارەکانی جەستە و هیچ بوونێکی نابێت بەبێ جەستە، عەقڵ تاکە کەسی کەسایەتییەکە کە بریتییە لە ئامادە و توانایی مرۆڤ بۆ بیرکردنەوە و بە نەمانی لەناو دەچێت و لەم وتانەیدا بە گشتی هیچ مانایەکی تێدانییە کە بێ باوڕی بخرێنە پاڵ چونکە ڕاستییەکانی ڕوح و عەقڵ تا ئێستا بە شاراوەیی و نهێنی ماونەتەوە و بە ئەندێشەی من هەتا هەتایە بە نهێنی دەمێنێتەوە و هیچ زەرەرمەندێکی لەسەر باوەڕی نییە. گەر باوەڕدار ئینکاری ئەو نەکات کە ڕۆح و عەقڵ لاکاری خودان و سەبارەت بە وتەی بە نەمانی جەستە کەسایەتیە تاکە کەسیەتی مرۆڤایەتی لەناو دەچێت، بەمە ئیبن ڕوشد ئینکاری زیندووبوونەوەی نەکردووە کە زیندووبوونەوە و دروستکردنێکی نوێیە. بە توانا و فەرمانی خودا، کە هەر خۆی یەکەم جار جەستە و خودەکانی دروست کردووە و ڕۆحی پێ بەخشیون. گەر سەرنجێکی بیرۆکەکانی تۆماس بدەیت سەبارەت بە نەفس، دوودڵی و نائاشکرایی تێدا بەدی دەکەیت، لە کاتێکدا پێناسەی کەسایەتی دەکات بەوەی کە پێکهاتەی تێکەڵ جەستە و ڕۆحە لەلایەکی ترەوە دەڵێت نەفس و جەستە تەنها یەک بوون و لە هەندێ شوێنی تردا دەڵێت نەفس ڕاستیەکە و جەستەیی نیە و شتێکی ڕوحیە و خودا پێمانی بەخشیوە. لە هەمان کاتدا دەڵێت ئەم تواناییە ڕوحە تیاماندایە و پاش نەمانی جەستەش هەر دەمێنێتەوە. درێژەی پێئەدات و دەڵێت، خود خاوەنی کەسایەتی نییە چونکە بەتەنها توانای هەست و خواست و بیرکردنەوەی نییە بەڵکو تارماییەکی بێهێزە ناتوانێت هیچ کارێک بەبێ جەستە بکات و بەبێ یەکگرتنی لەگەڵ جەستەدا نابێتە کەسایەتیەکی تاکەکەسی نەمر. لە وتەکەیدا کە دەڵێت خود پابەندە بە جەستەوە و بە جوداییان هەست و خواست و بیرکردنەوە دەوەستێت، ئەم وتەیەی یا ڕاستە یا هەڵەیە و ئێمە وەک پێڕاگەیاندنی سەبارەت بە ڕۆح زانیاریمان هەیە کە کاری خودایە. گەر بیرۆکەکانی تۆماس دەربارەی نەفس بەم چەشنە بێت بە چ ڕەواییەک ئەم هێرشە بێویژدانیانە دەکاتە سەر ئیبن ڕوشد و چۆن وتەکانی لێک دەداتەوە بەوەی کە ئینکاری زیندووبوونەوە دەکات؟ گەر چاوێک بخشێنینەوە بە نووسراوەکانی ئیبن ڕوشددا خۆیدا کەوان لەبەر دەستماندا بۆت بەدەر دەکەوێت کە هەرگیز ئینکاری زیندووبوونەوەی نەکردووە بەڵکو باوەڕی تەواوی پێیەتی تەنانەت ناوی ئەوانە بە بێ باوڕ بە خودا ناو دەبات کە ئینکاری زیندوو بوونەوە دەکەن. موجادەلەکانی ئەکویناس لەگەڵ غەزالیدا لەسەر شێوەی زیندوو بوونەوە و چۆنیەتیەکانی بوون. دەڵێت زیندوو بوونەوە بە دروست بوونی جەستەیەکی نوێتر دەبێت و ئەمە هیچ پێچەوانەی ئاین نیە. بەڵام سەبارەت بە نەفس ئیبن ڕوشد پاش بگرە و بەردەیەکی زۆر لەگەڵ غەزالیدا لەبەر نهێنی نەفس وتی، زانیاریمان سەبارەت بە خود زۆر نادیارە و خود ئەو تێگەیشتنەی بەو کەسانە بەخشیوە کە لە زانستدا ڕۆچوون و نازانین ئایا ئەبو وەلید خۆی بە یەکێک لەو کەسانە دائەنێت، لەوانەیە یەکێک بێت لەوان تەنها لە بیرۆکەکانی ڕوح و خود و ئەوانەی لەوانە دەچن. ئەو لە یەکچوونانەی کە ماونەتەوە بە نهێنی شاراوەکان دەمێنێتەوە. کە کەس زانیاری نیە دەربارەیان تەنها خودا نەبێت، بەڵام خاوەن باوەڕە بەهێزەکان ئەو کەسانەن کە تەسلیم بوون پەسند دەکەن لەسەر ئەو جۆرە ئایەتانە و دەڵێن. وەکو اللە سبحانە وتعالی دەفەرموێ، آمنا به کل من عند ربنا وما یذکر الا اولو الالباب. حەیران ئەوە بیرۆکەکانی ئەکویناس سەبارەت بە نەفس زانی. ئایا شێخی گەورەم بیرۆکەکانیم بۆ باس دەکات سە بارەت بە بوونی خودا و گەردوون؟ شێخ، گەر گوێبیستی وتەکانی بیت سەبارەت بە بوونی خودا و دروستکردنی گەردوون، هەر وەک گوێبیستی وتەکانی غەزالی و ئیبن سینا و ئیبن ڕوشد ببیت وایە. دەڵێت عەقڵمان زانیاریەکان لە هەستەوە وەردەگرێت، بەڵام ئەم عەقڵە کە خودا پێی بەخشیوین بریتیە لە توانایەکی ڕێکخراوی ئەوتۆ کە ئەتوانێت ئاگەداریە هەستیەکان ڕێکبخات و بیانگۆڕێت بۆ بیرۆکە گشتیەکان و بیرۆکە ڕووتەکان، بەڵام زانیاریە عەقڵیە ڕاستەوخۆکان تەنها پابەندن لەسەر جیهانی هەست وە لە توانایاندا نیە بەڕێگەی ڕاستەوخۆوە جیهانەکانی سەروو عەقڵ و پشت و سروشتەوە دەرک بکەن. گەر لە توانایاندا بێت بەهۆی بەراورد و پێوەرەوە زانیاریە ناڕاستەوخۆکان بۆ بوونی خودا وەردەگرێت و دەرکی دەکات کە تەنها خودا دروستکەری هەموو گەردوونە و یەکە و تەنهایە و بێ هاوەڵە و ناگۆڕێ و بە چەرخ دەور نەگیراوە، چونکە نهێنیەکانی ئەم گەردوونە یەکگرتووە و بۆمان بەدەر دەخات. کە تەنها یەک عەقڵ و یەک یاسا هەیە و هەرچیەک لە پشت ئەمانەوە بێت بە نهێنیە شاراوەکان دەژمێردرێت و عەقڵ نەتوانایە لە دەرک کردنیدا. هەروەها زۆر زەحمەتە ئەندێشەی کارە ڕۆحیەکان بکات بێجگە لە ماددە، چونکە ئەزموونە دەرەکیەکان بە گشتی پابەندن لەسەر بوونە مادیەکان، عەقڵ زۆر نەتوانایە لە دەرک کردنی زۆری ڕاستیەکانی ژیان. هیچ زانایەک نییە تا ئێستا ڕاستی پێکهاتەی مێشک پێ بزانێت. حەیران، بە خودا ئەمە زۆر گەورەیە. شێخ، لە ئەمەش گەورەتر ڕێبازی بەڵگەکانە، کە ئەکویناس ئەم ڕێبازەی لە چەسپاندنی بوونی خودادا گرتۆتە بەر و پەنا دەبات بۆ ئەو سێ بەڵگەیەی کە غەزالی و ئیبن ڕوشد و ڕێبازانی کەلام پابەند بوون و لە بەڵگەی لێکەوتنەوەدا دەڵێت. ئەتوانرێت بەهۆی بەڵگە سروشتیەکانەوە بوونی خودا بچەسپێندرێت هەموو جولەیەک بەگشتی پەیدا دەبێ لە جولەی پێش خۆی ئەم جولەیەش دروست دەبێ لە یەکێکی تر پێش خۆی ئیتر هەروا دەڕوا و بەبێ کۆتایی ئەم دەور و تەسەسولە مەحاڵە وەیا ئەم زنجیرە جولانە کۆتاییان دێ و دەگەنە جولێنەری یەکەم کە ئەویش خودای گەورەیە و سەبارەت بە بەڵگەی پێویست دەڵێت. هیچ شتێک لەم گەردوونەدا هەیە بریتییە لە بوونە شیاو، واتە هەندێ جار بوونی پێویستە، بەڵام بوونەکەی هەمیشەیی نییە و ئەم گریمانە پابەندە بە گرنگییەکەیەوە کە پێویستە بوونی هەبێت، واتە لەلایەن عەقڵەوە بوونی پێویست واجب الوجود کە خودایە و هەروەها دەربارەی بەڵگەی. سیستەم نیظام، دەڵێت، لەم گەردوونەدا بەڵگە بیندراوەکان، الشواهد، زۆرن لە ژمارە نایان و هەموویان وا بە دەری دەخەن کە پابەندن بە سیستەمێکەوە، تەنانەت لە بێ گیانەکانیشدا کە بە شێوازێکی ڕێکخراو دەجولێن، چۆن بوونی ئەم سیستەم و کردارانە بە بێ هێزێکی ژیر دروست دەبێت؟ ئێمە لە تواناماندایە بەهۆی تێگەیشتنێکی سروشتی بوونی خودا و تەنهاییەکەی بچەسپێنین، چونکە بوونی خودا و تەنهاییەکەی لە شتە سەرسوڕهێنەرەکانی گەردوون و جوانی ڕێکخراویاندا دەدرەوشێتەوە. لەگەڵ ئەوەی ئەکویناس لە بیرۆکەکانیدا دوودڵە کاتێک دەکۆڵێتەوە لە دروستکردنی گەردوون لەلایەن خوداوە لە چەرخێکی دیاریکراودا و گومانی فەیلەسوفەکان بە ماوەی وەستان وا دەبینێت کە عەقڵ لاواز و نەتوانایە لە ئەندێشەکردنی ئەم توێژینەوەیەدا. پاشان دەگەڕێتەوە بۆ بیرۆکەکانی غەزالی و یەک دەگرێتەوە بە یەکگەیشتنێکی ئەوتۆ کە وەختە بڵێین تەنها یەک دەقن هەر وەک دەڵێت. لێکۆڵینەوە لەم باسانەدا بێ مانایە چونکە چەرخ پێش بوونی گەردوون بوونی نەبووە و چەرخ بەبێ جوولە و گۆڕان ئەندێشە ناکرێت. هەروەها هاوبەشی غەزالی دەکات لەم وتەیەیدا کە دەڵێت، گەردوون لەو کاتەدا دروستکراوە کە ویستی کۆن خودا بووە. لەبەر ئەوە دەڵێت کرداری دروستکردن گەر ئەزەلیش بێت ویستی هەر لەخۆ گرتووە. لە ویستیشەوە ئەو کاتە دیاری کراوە کە خودا گەردوونی تێدا دروست کردووە. حەیران ئەمە زۆر گرنگە. چاوەڕوانی گوێبیستی نەدەبووم چونکە من وام خوێندۆتەوە کە تۆماس ئەکویناس نووسراوەکانی غەزالی و ئیبن سینای خوێندبێتەوە و ڕەخنەی لێگرتبن. چۆن ڕەخنە لە بیروباوەڕێک دەگرێت کەوا بەدەردەکەوێت دەقی نووسراوەکانی ئەوانی وەرگرتبێت؟ شێخ تۆماس ئەکویناس هەندێ جار موناقەشەی فەیلەسوفە ئیسلامیەکان لە هەندێ لێکۆڵینەوەیاندا دەکات و بە تەواوی دان دەنێت کەوا لە غەزالی و ئیبن سینا و ئیبن ڕوشدی وەرگرتووە و ئێمە لێرەدا ئەی حەیران ئەم پیاوە وەک فەیلەسوفێک وتەکانی باس ئەکەین کە لەگەڵ ئەم سێ فەیلەسوفەدا چەسپاندنی بوونی خودا و تەنهاییەکەیدا یەک دەگرنەوە. بە هەمان بەڵگەی ئەوانیش بەڵگە دەهێننەوە بە ڕێگای عەقڵێکی ساغەوە، کە تۆماس زۆر پابەند بوو بێ ئەوەی تیشک بخەینە سەر ڕووەکانی درێژەی ئەم پابەندییە. گەر شتێک لە کتێبە گەورەکەی بخوێنیتەوە دەبینیت چەند بێ پێچ و پەنایە لە دیاریکردنی ئەو شتانەی بە عەقڵ دەشێن و ئەو کردارانەی بە عەقڵ ناشێن. ئەم بیرۆکەی وای لێکرد کە لەلایەن هاوئایینانی خۆیەوە دووچاری هێرش ببێتەوە. ئێمە لەو وتانەماندا بەرەو یەک ئامانج دەڕۆین، ئەویش ئەوەیە کە ئەمەوێت بۆتی بەدەربخەم کە هەموو عەقڵە ساغەکان لای گشت خاوەن ئایینەکان وەک یەکن لە بواری سەرنجی عەقڵی ساغی دوور لە خواست و ئارەزووەکان لەسەر داننان بە بوونی خودا و بە بێ پێچ و پەنا دان بنێیت بە تەنهایی خودا بەوەی کە بێ هاوڵ و نەگۆڕە و لە ڕێبازی بەڵگە خوازیدا یەک دەگرنەوە بەوەی کە ئەم ڕێبازە هیچ گومانێکی تێدا نییە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. حەیران شێخی گەورەم باسی هەموو فەیلەسوفە ئیسلامیەکانی بۆ کردم تەنها مەعڕەری نەبێت ئایا ئارەزووت نیە باسی ئەبو عەلاوم بۆ بکەیت؟ شێخ چۆن باسی ئەبو عەلائت بۆ ناکەم لە کاتێکدا مەبەستی گەورەم باسی ووتەکانی مەعڕەڕیە بەڵام وەک فەیلەسوفێک لێکۆڵینەوەی لەسەر ناکەم چونکە ئاگادارنیم کە خاوەنی بیرۆکەیەکی فەلسەفەیی ئاشکرای شیکراوە بێت لە بابەت کێشە فەلسەفەییە گەورەکانەوە. هەتاکو بۆتی ئاسان و سادە بکەم، گەر لایەنە دەقیە زمانەوانیەکەی وەربگرین بۆمان هەیە بە فەیلەسوف ناوی بەرین، چونکە مانا زمانەوانیەکەی فەیلەسوف بریتیە لە خۆشەویستی بۆ دانایی، گومانی تێدانیە مەعرەری یەکێک بووە لە خۆشەویستانی دانایی و هەرچەندە خزمەتێکی ئەوتۆی پێشکەش بەم خۆشەویستیەی نەکردووە کە حەقی تەواوی لەسەریەتی، گەر بەواتای زاراوەییە ڕاستەقینەکەشی وەریبگرین بۆمان نییە عەلاء بخەینە ناو کۆمەڵی فەیلەسوفەکانەوە، چونکە ناوی فەیلەسوف بەسەر یەکێکدا دەبرێت گەر خاوەنی تیۆری عەقڵی پوختی دارێژڕاو و لەسەر بنەمای زانیارییەکان بێت یا توێژینەوەی هەبێت لەسەر کێشەی فەلسەفییە گەورەکان و دەسکەوتێکی باڵای هەبێت لە داڕشتنی بیرۆکە فەلسەفەییە شیکراوەکان. گەر ئارەزوو مەندانی فەلسەفە توانیان هەموو ئەو کارانە بە گشتی جێ بەجێ بکەن ئەوکاتە لە پیاوانی فەلسەفە دەژمێررێن و گەر تەنها خاوەنی بیرۆکەی پرش و بڵاو و پچڕ پچڕ بوو لە هەندێ لە کێشە فەلسەفیەکاندا باشتر وایە بە نیوە فەیلەسوف دابنرێت. معەڕەری بەلای منەوە بە یەکێک لەو نیوە فەیلەسوفانە دادەنرێت خاوەنی تیۆری عەقڵی دارێژراوە لەسەر زانیاریەکی پتەو، هەروەها چەند تیۆری پرش و بڵاوی هەیە لە زۆر لە کێشە فەلسەفیەکاندا، کە ئەمانیش لە ناو هۆنراوە و پەخشانەکانیدا ناڕێک و پچڕپچڕ و بێ بەڵگە و بێ هێز بەدەر دەکەوێت. یەکێک بوو لەوانەی کە وازیان لە دونیا و خۆشی و چێژەکانی هێنابوو. بێبەختیەکەی لە ژیاندا زۆر لە دوودڵی و سەرسامی و گومانی تێدا دروست کردبوو. خەم و پەژارەکانی زۆریان لێدەکرد بە بەردەوامی گلەیی و ناڕەزایی و گاڵتەی لە ژیان ببێتەوە. ئەم هەموو ترس و کۆسپ و نەگبەتیانە لە هۆنراوەکانیدا ڕەنگ ئەداتەوە و هۆنراوەکانی ڕازاندۆتەوە بە جۆرەها هونەری شاکار و جوانکار. تەنها بۆ مەبەستی تێرکردنی ئارەزووی خۆ بەدەرخستن. کە ئەمانە وا دەگەیەنن تێگەیشتنێکی زۆری هەبووبێت لە زمانەوانی ئەدەبدا و شارەزاییەکی کەمی هەبووبێت لە فەلسەفەدا و دیوانەکی ڕەنگدانەوەی ڕاستەقینەی ژیانی تێدا بەدەر دەکەوێت لە نەگبەتی و خەم و هەژاری و تاریکبینی و گاڵتەپێکردنی بە ژیان. وازهێنان لە دونیا نەیدەهێشت. گەش بینیەکەی سەر دەربکا و بە پێچەوانەوە گەشبینیەکەی وازهێنانەکەی لە دونیا دەشاردەوە. باوەڕەکانی بە گومان ناوخن کرابوو. گومانەکەشی بەرەو باوەڕ ملی دەکێشا لە مانەوە بۆمان بەدەر دەکەوێت کە زانست و فەلسەفە و ڕۆژانەی ژیانی تێکەڵ و هەڕەمەکی بوون. هەرگیز ڕەوا نییە هەر کەسێک چەند وشەیەکی گومانی بە زمان داهات بیخەینە ڕیزی فەیلەسوفەکانەوە و بە زمانحاڵی هۆنراوە ئەندێشە و بیروڕاکانی دەرببڕێت کە بە هیچ شێوەیەک ناگونجێن وەک توێژینەوەیەکی ڕێکخراوەیی پابەند لەسەر بەڵگەکان مامەڵەی بکرێت. چونکە ئەم گومانانە لەناو جەرگەی ژیان و ئازارەکانیدا هەبوون کە بەرەو زۆربەی خودەکانی مرۆڤ دەکێشن و پەرژین بۆ عەقڵ دەکەن. نەک هەر کەسێک دووچاری گومان بوو یا تووشی کۆستێک بوو یا هەورێکی تاریک ئاسمانی دڵی گرت بە زمانحاڵی هۆنراوە خولیاکانی دڵی دەربخات، بەبێ توێژینەوە و لێکۆڵینەوە و بیرکردنەوە و بەبێ بەڵگە و هۆکارەکانی بیکاتە بنەمایەکی بیروڕا بۆ ڕاستیەکان، گەردوونی فراوان گەر یەکێک بە تڵتەنگی بینرا غەم و گومانەکانی وەک هۆنراوەیەک بهێنێتەوە و بە نیوە گومان و نیوە باوەڕ بۆ خەڵکی بیخوێنێتەوە. ئایا شیاوی ئەوەیە بخرێتە ڕیزی ئەوکەسانەی کە ژیان و تەمەنیان بە تیۆری پوختی ڕێکخراو بردۆتە سەر و لە ئاکامدا فەلسەفەیەکی ئاشکرای بێ پێچ و پەنا و پتەو و ئاکام گونجاو یەک ئاڕاستەی بێت و بنەماکانی پابەندی بەڵگەکان بێت؟ گەر ئێمە سەرنجێک لە دیوانی عەلاء و کتێبی رسالە الغفران و وەڵام دانەوەکانی بۆ داعی الدعاة بدەین لە مانەوە دەتوانین بیروڕاکانی عەلاء بەدەر بخەین. کە هیچ توێژینەوەیەکی ئاشکرا و ڕێکخراو و گونجاوی تێدا نابینین کە پابەند بێت بە هۆکار و بەڵگەکانەوە، نە لە توێژینەوە زانیارییەکاندا و نە لە توێژینەوەکانی بووندا و نە لە خود و ڕەوشت و کۆمەڵناسیدا، بەڵکو ڕەشبینی و ناڵەی دەروون و ڕق و کینە و ستەمەکانی بەدەر دەکەوێت کە ئەم پیاوە لە نێوان گومان و پیڕباوەڕیدا دووچاری بۆتەوە. درێژە نادەم بە هۆکانی بەدەرخستنی ئەم ڕەشبینانەی کە خودی ئەم پیاوەی گەمارۆ داوە. چونکە ئەی حەیران، خۆت دەزانیت کە زۆر لە لەش ساغان و چاو ساغان و دەوڵەمەندان و ژیان ئاسودەییەکان دووچاری ئەم دەردی گومانە بوون و بەهۆی کۆستێکی یاخود بەهۆی ڕمانی هیواکانیان. ئایا وتەت بەرامبەر پیاوێک چی دەبێت کە سنگی پڕ بێت لە گەش بینیەکانی زانا و داناکان و خودی گەورەکان کە لە سەرەتای ژیانیەوە خۆی دەبینێتەوە بە کوێری و دژواری دەم و چاوی و دوور لە خەڵکی و بێ بەش لە چاڵەکیەکانی جولە و بەد خواردنی وازهێنان لە دونیا و بە دووری لە بەرز و دارایی و نائومێد بوون لە خەڵکی و بەزەیی خودا. زۆر سروشتیە ئاکامی ئەم هەموو ڕووداو و نەگبەتیانە گومانی لای ئەبو عەلاو دروست کردبێت، ئەو گومانانەش لە ژیاندا تەنها لە جیاوازی بەختەکاندا سەر دەکێشێ و تەنها دوو جۆر هاوڕێ دەربازیان دەبێت، یەکێکیان ئەوەیە کە بە بەردەوامی بیر لە نهێنیەکانی قەدەر دەکاتەوە، چونکە هەموو بوونەکانی گەردوون ئاماژەی بوونی خودا دەکەن و گومان لە ئازارەکانی ژیانەوە دەکەوێتەوە و جیاوازی بەختمان لە مانەوە بەدەر دەکەوێت، تەندروستی و نەخۆشی و هەژاری و دەوڵەمەندی و ئاسوودەیی و نوشوستی و تەمەندرێژی و تەمەنکورتی هەتا دوایی. ئەی حەیران! ئەمانە هەرگیز لە یاد مەکە و جارێکی تر گەر توانیمان دەگەڕێینەوە سەری بۆ دەرخستنی دروستکردنی بوونەکان لەلایەن خوداوە بەهۆی بەڵگەکانەوە، حەیران، بەڵام ڕادەی گومان چەند بوو لەلای ئەبی عەلاء؟ شێخ، لێرەدا پاشماوەی نهێنی وتەکانم سەبارەت بە عەلا بۆت بەدەر دەخەم، هۆکارەکانی گومانەکانی موعەریریم بۆ بەدەر خستی کە دووچاری هەموو کەسێکی نەگبەت و نائومێد دەبێتەوە و باسی ئەو باوەڕانەیت بۆ دەکەم کە هۆگری هەموو عەقڵێکی ساغە. معەڕڕی گومانی لە هەموو شتێک دەکرد تەنها بوونی خودا نەبێت کە هیچ کاتێک گومانی بۆ بوونی خودا بەلای عەقڵیدا نەدەچوو، جگە لەم ڕاستییە بە هیچ وتەیەکی تر باوەڕ مەکە، هەرچەندە معەڕڕی سەرسام و دوودڵ بوو بەرامبەر بە قەزا و قەدەر و ئازادی ویست و هۆ داناییەکانی دروستکردن و خودی ڕوح و چۆنیەتی زیندوو بوونەوە، بەڵام هەرگیز باوەڕی بە بوونی خودا نەترازاوە. بەهۆی عەقڵی ساغی کە بە بەڵگە ڕێنمایی کردبوو بۆ بوونی خودا. هەمیشە باوەڕی پتەو نەدەترازا هەرچەندە عەقڵی دووچاری لاوازی و کوڵ بوونی ببوایە لە دەرک کردنی خودی تەنهایی خودا. یا لە ئەندێشەکردنی لێککەوتنەوەی گەردوون لە نەبوون و بیرۆکەی کۆنیەتی و چەرخ و جێگا و چەند گومانەکەی زۆر بوایە کە ئەمەش جیاوازی بەختەکان و نهێنی نادیاری نووسراوە ڕێژەییەکان لەلامانی دروست دەکەن. ئەمە ڕاستی نووسراو و بیروڕاکانی موعەڕەرییە. کە بە فەلسەفەی موعەڕەڕی ناوی دەبەن، گەر خوازیاری بە خودی خۆت بەرجەستەی بکەیت ئەوا دیوانەکەی جارێکی تر بخوێنەرەوە و وتەکانی کۆبکەرەوە و پاشان پۆڵینی بەراوردیان بکە و بە وردی سەرنج بدە ئەم ڕاستیەت بۆ بەدەر دەکەوێت کە هیچ گومانێکی تێدا نیە. حەیران ئەمە سەیرە. شێخی گەورەم چەند گوێ بیست بووم لەوانەی کە هۆنراوەکانی دەخوێننەوە و ئەوانەی کە باس و لێکۆڵینەوەی لەسەر دەکەن بە هیچ شێوەیەک باوەڕهێنانیان نەدەخستە پاڵ موعەڕەری شێخ، ئەم هۆگری زۆریەی خەڵک بە هۆنراوەکانی ئەبی عەلاوە بە تایبەتی ئەو هۆنراوانەی گلەیی و سەرسوڕمانی تێدایە بۆ قەدەر یا گومان لە کاربەجێیی بوونەکانی خودا دەکات، ئەمانە بە گشتی بەهۆی کاریگەری جیاوازیەکانی بەختەوەیە لە ژیاندا، هەموو مرۆڤێک لە ژیانیدا دووچاری ئەم نەگبەتیانە دەبێتەوە. یا لە خودی خۆیدایە یا بەهۆی کەسانی دەوروبەری لە دۆست و خزم و کەس و کاری و بە گلەیی لە بەدبەختی خۆشحاڵ دەبێت. بە وتنەوەی چەند بەیتە هۆنراوەیەک لەم ڕووەوە، کاتێک شاعیر بۆ لابردنی بێزاریەتی دژوارییەکانی ژیان ئەم هۆنراوانە دەهۆنێتەوە، هیچ شیاو نییە ببێتە بنەمایەک بۆ بڕیاردانی بێباوەڕی و باوەڕی ئەم شاعیرە بۆ بوونی خودا. سەرنجێکی ورد لە هەندێ لە وتەکانی موعەڕەڕی ئەدەین تا بگەینە ڕاستی بیروڕاکانی گەر خوازیار بین ئەی حەیران موعەڕەڕی بخەینە ڕیزی فەیلەسوفەکانەوە و توێژینەوەی لەسەر ڕاستی بیروڕاکانی بکەین لە زانیاری و بووندا لە دووتوێی هۆنراوە و بابەتە لەخۆگرتووەکانی، بۆمان بەدەر دەکەوێت ئەم پیاوە لەگەڵ ئەوەی کە ڕەشبینیەکانی سەرسامی و دوودڵی لا دروست کردووە هەرگیز نەیتوانیوە دەربچێت لە باوەڕی بە عەقڵی و باوەڕی بە خودا و تەنها لە ڕێبازی ئەم عەقڵەوە بە ڕاستیەکان گەیشت. واتە هەر دڵێ تروسکەی ژیری لە ناوی دابێ هەرگیزاو هەرگیز تاریک تا بێ. بەڵێ ڕاستە ئەی حەیران. سوێند بێ بەخودا گەر پیاوێک خاوەنی عەقڵێکی ساغ بێت هەرگیز دڵی ڕەشبین نابێت. موعەڕەڕی زۆر باوەڕی بەم عەقڵە هەبووە و هەمیشە پابەندی بووە. یاخی دەبوو لە هەموو بیروڕا و هەواڵێک کە پێچەوانەی بڕیارە داڕێژراوەکانی عەقڵ بوایە. وەک چۆن لەم وتەیەیدا بەدەر دەکەوێت کە دەڵێت. باوەڕ بە بیرۆکەیەک مەکە گەر لەلایەن عەقڵەوە پەسند نەکرابێت. باوەڕ بە بیندراوەکانی چاو مەکە، با خودت ئاوێنەی فکرەکانت بێت. وتەی، لە دووی ئەو کەسە دەکەوم کە بانگەوازی چاکە بکات و تێبکۆشێ بۆی، هەروەها جاری وا هەیە لێشی دوور دەکەومەوە، چونکە من تەنها عەقڵ بە پێشەوای خۆم دادەنێم. تەنها بەم عەقڵە ئەم پیاوە ژیر و دانایە کە بێ بەش بوو ئارامگر بوو باوڕی بە بوون و تەنهایی خودا هێنا. ئەو خودا بێگەردەی کە تەنها و ئەزەلی و هەمیشەیی و بە ئاگا و بە توانا و وێنەگر و سەرەتا و زیندوو کەرەوەیە و هیچ شتێک وێنەی ئەو نییە. ئایا گومانێک لە باوەڕی موعەڕەڕی بەدی دەکرێت لەم وتانەیدا سەبارەت بە باوەڕە پتەوە بێ هاوتاکەی دەڵێت. بە تەنهایی خودای زانا باوەڕم پێ هێنا بهێڵن ڕۆژگارم بە تەنها بەسەر بەرم. هەروەها ئاماژەی باوەڕ بە بوونی خودا و تەنهاییەکەی بکات وایە و چۆن هاوەڵیەتی لە تەنهایی و بێکەسی و ڕەشبینییەکانیدا وەک دەڵێت. کۆمەڵ لە دوای کۆمەڵ دەمرن بەس خودای بە توانا دەمێنێ. لەوانەیە هەندێ بە هەمان شێوە دەڵێ لەوانەیە هەندێ تەمەنی درێژ بن بەڵام نەمری بۆ هیچ کەس نییە. سەبارەت بە توانایی خودا لە دروستکردنی زیندوو لە مردوودا و بە پێچەوانەوە مردوو لە زیندوودا و لە شتە مردووەکانەوە ناوەڕۆکی ژیان دروست دەکات و دەیڕازێنێتەوە. هەر کاتێ ویستی بە توانای خۆی لێی دادەماڵێ و دەیکاتەوە بە ڕووکەش بێ گیانەکەی، وەک دەڵێت. ناوەڕۆکە بنەماییەکان پێکهاتەی توانایەکی سەرسوڕهێنەرن و بە جوداییان بوونەکەی گەردوون وەک ڕووکەشی لێ دێت. حەیران، بەڵام گەورەم، من ئەم وتەیەی موعەرەریم لە یادە کە دەڵێت. پێتان ڕاگەیاندین خودا دروستکەر و زانایە. وتمان ڕاست دەکەن، ئێمەش هەروا دەڵێین. باوەڕتان وابوو بێ جێگا و چەرخە، بە ئاگا بن و بڵێن، ئەم وتەیە نهێنیەکی تێدایە بە واتای ئێمە عەقڵمان نیە. ئایا ئەم وتەیەی ئاماژەی لاوازی باوەڕی ئەبی عەلا بە خودا بەدەر ناخات؟ شێخ، بەلامەوە سەرسوڕهێنەر نییە کە تەنها ئەم سێ بەیتە هۆنراوەیەت دەرخ کردبێت و بێ ئاگا بیت لەم بەیتە هۆنراوانەی تری کە دەڵێت. خودا گەورەیە و هیچ پێوەرێک نزیکی نابێتەوە. بۆ ئێمە نەهاتووە کە بڵێین خودا وا دەبێ یا وا بووە. ئێوەی کۆمەڵی گەنجان هەمیشە هۆگری گومان و ئەو ڕێگایانەن کە بۆی دەچێت بەڵام سەیرە کە چۆن تا ئێستا دەرکی ڕاستیت نەکردووە لەو وتە دوور و درێژانەی کە بەسەرتدا تێپەڕی لە وێڵی ئەندێشەی عەقڵ و کوڵبوونی لە ئەندێشەی مانای چەرخ و جێگا. مەبەستی موعەڕڕی لەم بەیتانە ئەوەیە ئاماژەی کوڵبوونی عەقڵ بکات لە ئەندێشەی مانای چەرخی لێکەوتە کە هیچ چەرخێک پێشی نەکەوتۆتەوە و هەروەها گەردوونیش کە هیچ بوونێکی پێش بوونی دروست نەبووە، هەروەک غەزالی دەڵێت، ئاماژەکانی موعەڕڕی بۆ کوڵبوونی عەقڵ هەرگیز مانای ئینکاری بوونی خودا ناگەیەنێت کە موعەڕڕی دەرکی کردووە، گەورەترە لەوەی کە پێوەر نزیکی بێتەوە و بووە و ئەبێت دروست نییە بۆی. واتە بوونە ئەزەلییەکەی خودا بە بوونە جەستەییە لێکەوتنەکانیەوە پێوەر ناکرێت کە لێکەوتنەوەیان پەیوەستە بە جێگا و چەرخەوە. گەر ئەم لێکەوتنەوانە نەبوایە چەرخ و جێگا نەدەبوو و هیچ مانایەک نەدەبوو ئەندێشەی بکرێت ئەی حەیران ئەوانەی گومانیان لە باوەڕی موعەڕڕی هەیە ئەم چەند بەیتەیان نەکرتۆتە بەڵگە وەک دەڵێت. ڕۆژگار دامان دەڕزێنێ هەر وەک شووشەیەک کە پاش وردبوونی خۆی ناکرێتەوە وە ئەو وتەی کە دەڵێت. گەر جەستە لەناوچوونی لەسەر شێوەی خۆی بمێنێتەوە هەر لە زووەوە خوازیاری لەناوچوونی دەبووین. هەرگیز ئەم وتەیەی دەرخ ناکەن. گەر ئێسکەکانم پڕش و بڵاو بێت لەلای خودا ئاسانە کۆکردنەوەی. وە وتەی چ کاتێک ئەوەی ئێمەی بەم وێنەیە دروست کرد ویستی لەناوچوونمان بوو دەمانمرێنێت و لێپرسینەوەمان لەگەڵ دەکات. وتەی، گەر خودا ویستی زیندووبوونەوەی هەیە و هیچ توانایەکمان نییە بۆ بەرەنگاری بەڵاکان. وتەی، ترسناکترین شت ئەو بانگەوازەیە کە دەڵێت نووستوان ڕاپەڕن بۆ لێپرسینەوە. وتەی، خۆزگە لە ژیاندا مردن نەبوایە، گەر هەشبوایە لێپرسینەوە نەبوایە. وتەی، گەر گواستنەوەم لەم دونیایە بەرەو خۆشی بێت ئەوا خوازیارم زوو بگوێزرێمەوە بەخۆشیەوە پێشوازی لێ دەکەم. وتەی، ئەی خودا گەر دەزانیت لێپرسینەوەم دژوار و تەنگە، خودایە چارەنووسم و مردنم دوا بخەیت. سوێند بێ بە گیانم ئەم پێشوازیەی خەڵک بۆ دەرخکردنی ئەو بەیتانەی کە گومان و دوودڵی تێدایە وەکو دوورکەوتنەوە لەو بەیتانەی پڕ باوڕ و بەڵگەن، ئەمە کاری مرۆڤی بەویژدان نیە کە بیەوێت بە ئاگا بێت لە ڕاستیەکانی باوەڕی ئەم پیاوە، بەڵام ڕێبازی ڕاست ئەوەیە بە قوڵی سەرنجی بدەین لە پاشدا وتەکانی بە بەڵگەوە بەراوردێک بکەین ئەو وتەیەی کە دەڵێت. شووشەکە شکا خۆی ناگرێتەوە و وتەکانی تری کە لەم وتەیەی دەچن. دروست نیە بیکەیتە بەهانە بۆ نەبوونی باوەڕی موعەڕڕی بە زیندووبوونەوە و هەر چۆنێک بێت ناگاتە باوەڕی هەندێ لەو زانایانەی کە دەڵێن بە دروستکردنەوەیەکی نوێ زیندووبوونەوە دەبێت بەڵام لەم بەیتەدا کە دەڵێت چ کاتێک ئەوەی ئێمەی لەم وێنەیەدا دروست کرد گەر ویستی لەناوچوونمان بوو دەمانمرێنێت و لێپرسینەوەمان لەگەڵدا دەکات. لە دووتوێی ئەم وتەیەدا بەڵگە عەقڵییەکانی تێدا ڕەنگ دەداتەوە لە توانای زیندووبوونەوەی جەستەکان بە هەمان توانای ئەوەی دروستکردنەوەی کە هێنایانە بوونەوە بە ئاگا بە ئەی حەیران هەروەها وتەکانی سەبارەت بە ڕۆح. جەستەکان چارەنووسیان بەر و خاک و خۆڵە، بەڵام نازانم ئەم ڕووحانە بەرەو کوێ دەچن. گەر ڕووح چووە جەستەیەکەوە بە بەردەوامی پێکەوە دەمێننەوە، هەتا هەردووکیان لە نەخۆشی لەناوچووندا جیا دەبنەوە. ئەی ڕۆح گەر ڕووسکاوی بایت ئەی با، خامۆش بە و گەر لە ئاگری ئەی ئاگر دابمرچێ. گەر ڕۆح هاوەڵیەتی عەقڵم بکات پاش مردنم شایەتی سەرسوڕهێنەرە. وەک لەناوچوونی جەستەم لە خاک و خۆڵدا هاوار بۆ خۆم. ئەم وتانەی هەرگیز لە باوەڕی ئەم پیاوە کەم ناکاتەوە و ئەمان هەمووی بە گشتی ئاماژەیە کە ڕۆح جیاوازە لە جەستە و تەنها بۆ چێژی ئازارەکان پێوەی لکاوە و جەشتەش ئازارەکانی ژیان دەچێژێ و موعەڕەڕی ئاگاداری ڕۆح نییە بەوەی کە ئایا بوونێکی سەربەخۆی لە جەستە هەیە یاخود فەرمانێکی جەستەیە لە ژیانیدا بە مردنی جەستە ڕوحەکە لەناو دەچێت. موعەڕەڕی مانای ڕۆح دەرک ناکات و خۆشەویستی زۆری بۆ هۆنراوە و دژواری ژیان زۆریان لێ دەکرد کە ئەم ڕۆحە بە با یاخود بە ئاگر ناو بەرێت و ئارەزووی خامۆش و دامرکانی بکات و ئەم وتانەی چەندەها وتەی تری لە باوەڕی موعەڕەڕی کەم ناکاتەوە کە دەیان خستە پاڵی. چونکە ئێمە هیچ شتێک لە ڕاستی ڕۆح نازانین و زۆرمان لێ نەکراوە هیچ شتێک دەرباڵەی بڵێین تەنها ئەوە نەبێت ئەم ڕۆحە لە کاری خودایە. گەر سەرنجی وتەکانی موعەڕەڕی بدەیت بۆت بەدەر دەکەوێت کە چەند پیاوێکی باوەڕدار و ملکەچ بووە بەرامبەر خودا، لەگەڵ ناهەمواری ژیان و سەرسوڕمانی بۆ نهێنیە چارەنووسە ڕێژەییەکان، باوەڕی ئەم پیاوەی کەم نەکردۆتەوە، بەڵکو بە پێچەوانەوە بە ڕاستگۆترین و باوەڕدارترین و ئارامترین کەس دەژمێردرێت. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات.